بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی ڕۆشنایی دەنگی ناسنامەی کتێب ناوی پەرتووک چوارپێشەوە بابەت ئایینی ئامادەکردنی عەمارە محەمەد عەمارە وەرگێڕانی فاروق بالیسانی کۆمپیوتەر نووسینگەی هیوا چاپ چاپی یەکەم 2010 شوێنی بڵاوکردنەوە کتێبخانەی حاجی قادری کۆیی لە بەڕێوبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان ژمارەی سپاردنی 410 ی ساڵی 2011 ی پێدراوە. کۆی لاپەڕەکان 184 لاپەڕە. خوێندنەوەی عەلی خۆشناو. هەڵەبڕی و کارە دەنگیەکان شیڤان هەولێری. پێشەکی، سوپاس و ستایش بۆ پەروەردگاری جیهانەکان، بەهۆی پێشەوایانی ڕێنموونیکارەوە نیعمەتی ڕژواندووە بەسەر ئوممەتی موسڵمانەوە گەواهی ئەدەم هیچ پەرستراوێک نیە جگە لە اللە تاک و تەنها و بێ هاوبەشە. گەواهیدانی بەندەیەک بێت بەڕێز و کەڕەم و منەتی گەورەی خوای گەورە لەسەر خەڵکی. گەواهی ئەدەم کە محمد بەندە و نێردراوە لە باشترین دروستکراوەکانیدا هەڵی بژاردووە. ئەو نێردراوەی کە زوهد و وەرع و خۆپارێزی تەقوای چاند لە نێو دڵی هاوەڵەکانیدا. ئینجا ئەوانیش ئاڵای زانستیان بۆ مرۆڤایەتی بەرز کردەوە، ڕازیش بوون لە ڕێباز و ئاینی خوای گەورە. ئەی خودایە دروود و مێهرەبانی بڕژێنە بە سەر گیانی پاکی پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم و ئال و بەیتی چاک و پاک. ئەی خودایە ڕازی ببە لە هاوەڵانی و جێنشینەکانی و ئەو کەسانەش کە لەسەر بەرنامە و پەیڕەوی ئەوانن تاوەکو ڕۆژی هەستانەوە. ئەم پەرتووکە باس لە هەر چوار پێشەوا ئەکات. ئەو پێشەوایانەی کە زۆر زانا و شارەزا بوون لە ئایین، خاوەنی چوار مەزهەبەکەی شەریعەت، ئەو مەزهەبانەی کە لە ڕابردوو و ئێستادا ناوبانگیان هەیە. پێشەوایەکانیش بریتین لە پێشەوای گەورە الامام اعظم ابو حنیفەی نعمان و پێشەوا مالیکی کوڕی ئەنەسی پێشەوای شاری کۆچی پێغەمبەر صلی اللە علیه وسلم مەدینە، پێشەوا محەممەدی کوڕی ئیدریسی شافیعی، گەنجی قوڕەیشی کە ڕەچەڵەک و بنچەی ئەگەڕێتەوە سەر هەمان بنچەی پێغەمبەرمان محەممەد صلی اللە علیه وسلم. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل پێشەوای ئەهلی سوننەت و جەماعەت ڕەزای اللە ی لە هەموویان بێت. ئەم پەرتووکەم نووسیوە تاوەکو ئەو پلە و پایەی ئەم پێشەوایانە کە لەنێو خەڵکیدا بەدەستیان هێناوە بۆ ڕۆڵەکانی موسڵمانان ڕوون بکەمەوە. بەدەستهێنانیشیان لە دەرەنجامی ئەو کۆششە گەورەیان بوو لە پێناو خزمەتکردنی شەریعەت و فیقهی ئیسلامی و ئەنجام و بەرهەمی ئەو کۆششەشیان میرات و مانەوەی زانایی و شارەزاییەکی گەورە بوو لە ئاییندا کە شیاوی شانازی کردنە بۆ ئیسلام و موسوڵمانان. ئەوکاتەی خوای گەورە ئەم زەویە و دانیشتوانی سەرچاوەی شارەزابوون لە ئاییندا بریتیە لە قورئانی پیرۆز ڕاستەوخۆ لەلایەن اللە ڕەوانە کراوە بۆ سەر زەوی، سەرچاوەی دووەمیش سوننەتی پاکی پێغەمبەرە صلی اللە علیه وسلم ڕوونکەرەوە و ڕاڤەکارە بۆ ئەحکامەکانی قورئان. سەرەڕای ئەوەی ئەم پێشەوایانە خزمەتێکی گەورەیان بە ئیسلام و موسوڵمانان کردووە، بەڵام ئەوە هەیە هەندێک ناخۆشی و چەرمەسەریان تووش بووە، ئەو بەڵایانەی بوونە هۆی ڕوونکردنەوەی پاکی و ڕەسەنایەتی ئەوان و بێگەردی بیروباوڕ و ئازایی و بەرگەگرتنیان بەرامبەر ئەزیەت و ئازار لە پێناوی اللە. هەریەک لەم پێشەوایانە تاقیکردنەوە و بەڵایەکیان بەسەردا هاتووە، جیاواز بوو لە ئەوانی تر، ئینجا خۆڕاگر بوون بەرامبەر بەم بەڵایانە، ئارامیان گرت و بە ئەندازەی گەردیلەیەک بیر و باوڕیان نەگۆڕا، هەتاوەکو خوای گەورە پلە و پایەی بەرز کردنەوە، بوونە زانای شارەزای دڵسۆز لە تێکۆشان و دڵسۆزی و خۆپارێزیان. مەبەستی یەکەم لەم کتێبەدا سەرنجڕاکێشانی ڕۆڵەکانە بۆ لایەنەکانی ژیانیان تاوەکو خوێندنەوەیەکی وردی ژیانی ئەم زانایە دڵسۆزانە بکەن و ڕێچکەی ئەوان بگرن بۆ ئەو خزمەتەی پێشکەشی ئیسلام و موسڵمانانیان کردووە. لە اللەم داوایە ئەم کارە بگێڕێت تەنها لە پێناو ئەو بێت و سوودبەخش بێت بۆ موسڵمانان لە هەر کات و شوێنێکدا. لە تای تەرازووی چاکەی من و دایک و بابم لەو ڕۆژەی ماڵ و منداڵ سوودێکی نییە دابنێت تەنها ئەو کەسەی بە دڵێکی پاکەوە بێت هەر خواش مەبەست و ئاواتە و ئەویش ڕێنموونیکاری سەر ڕێگەی ڕاستە. لە کۆتاییدا سوپاس و ستایش بۆ خوای پەروەردیگاری هەموو جیهانەکان. عەمارە محەمەد عەمار. پێشەوای گەورە ئەبو حەنیفەی نیعمان، لاپەڕە 7. یەکەم، ناو و بنەماڵە، شوێنی لەدایک بوونی. ناوی تەواوی نەعمانی کوڕی ثابتی کوڕی مەرزەبانی کوڕی زوطی التمیمی کوفی گەورە و ڕێزداری نەوەی تەیموڵڵای کوڕی ثەعلەبەیە، دەڵێن لە نەوەی فارسە ئازادەکانە، سەر بە خێزانێکی بەڕێزن لە نێو گەلەکەی خۆیاندا. لە بنچینەشدا خەڵکی کابولن پایتەختی ئێستای وڵاتی ئەفغانستان. مەرزەبانی باپیری لە سەردەمی جێنشینایەتی عومەر ڕەزای ئەڵڵای لێ بێت موسوڵمان بووە، پاشان چۆتە شاری کوفە و لەوێ نیشتەجێ بووە. پێشەوای گەورە ئەبو حەنیفەی نەعمانی کوڕی ثابت لە ساڵی هەشتای کۆچی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەدایک بووە، لە دایک بوونەکەشی لە شاری کوفە و لە سەردەمی خەلیفە عەبدولمەلیکی کوڕی مەڕوان بوو، لەو کاتەشدا کۆمەڵێک لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ژیاندا بوون. ئەگێڕنەوە پێشەوا ئەبو حەنیفە ئەنەسی کوڕی مالیک خزمەتگوزاری پێغەمبەری صلی اللە علیه وسلم بینیوە. وتراوە ناوی نەعمان بە مانای خوێن یاخود ڕۆح دێت، بە گوێرەی ئەم واتایەش ڕێککەوتن و گونجاوییەکی جوان و باشی هەیە لە نێوان پێشەوا و ناوەکەیدا، چونکە ئەبو حەنیفە کۆڵەگە و ڕۆحی شەریعەتە، الفقە، و بۆ شەریعەتیش بووە یاسا و بناغە. نازناوی، ئەبو حەنیفە، موئەنەث حەنیف، واتە خواپەرست یان موسڵمان، چونکە حەنیف بە واتای کەسێک دێت کە لەسەر ئایینی ڕاست و دروست بێت. وتراوە هۆکاری ئەم نازناوەی بەردەوام شووشەی مەرەکەب لەلای بووە بە شێوازاری خەڵکی عێراق بە شووشەی مەرەکەب دەڵێن حەنیفە. ڕەوشتی، پێشەوا ئەبو حەنیفە ڕەنگ و ڕووێکی زۆر جوانی هەبوو ڕەوانبێژ و دەنگێکی خۆشی هەبوو، ڕووێکی گەشاوە و ڕیشێکی جوان و پۆشاکێکی جوانی ئەپۆشی، هەروەها مەجلیسل و لەگەڵ دانیشتنی زۆر خۆش بوو، کەس بێتاقەت نەدەبوو، هەر کەسێک لە کۆڕەکانی بوایە درێژەی بە دانیشتنی خۆی ئەدا لە نێو کۆڕەکەدا. لە بەر ڕوونی و پاڕاوی و وتە جوانەکانی زۆر بەڕێز و دڵفراوان و میواندۆست و چاکەکار و بە یەکسانی سەیری ئەکردن، خۆشەویست بوو لە لای خەڵک و بەناوبانگ بوو لە نێوانیان بە زانستێکی زۆر و بە ئایین و ڕەوشتی جوان و ڕێک و پێک. زۆر حەزی لە بۆنی خۆش و گوڵاو ئەکرد و بەردەوام بە کاری ئەهێنا تاوەکو ئەڵێن بەهۆی ئەو بۆنە خۆشەی لە پۆشاکی ئەدا خەڵک ئەیانزانی هاتۆتە دەرەوە پێش ئەوەی چاویان پێ بکەوێت. لە بنەماڵەدا لە ناو عەڕەبان لەدایک بووە و هەر لە ناویشیاندا پێگەیشتووە. باپیرەکانی فارس بوون بەڵام ئایینی ئیسلام هیچ جیاوازی دانانێت لە نێوان عەرەبێک و ئەعجەمێک تەنها بە خۆپارێزی تەقوا و کردەوەی چاک نەبێت. هەروەکو اللە سبحانە وتعالی فەرموویەتی. ان اکرمکم عند اللە اتقاکم ان اللە علیم خبیر. الحجرات ئایەتی 13. واتە بەڕێزترینتان لای خوا ئەو کەسانەن کە زۆرتر لە خوا ترسە و فەرمانبەرداری اللە یە. پێغەمبەریش صلی اللە علیه وسلم لە حەجی ماڵئاوایی فەرموویەتی. ئەی خەڵکینە ئاگادار بن پەروەردگارتان یەکە لە یەک دایک و باوکن، ئاگادار بن گەورەیی و ڕێزی عارەبێک بەسەر ئەعجەمێک، ئەعجەمێک بەسەر عارەبێک یان سوورپێستێک بەسەر ڕەشپێستێک یاخود ڕەشپێستێک بەسەر سوورپێستێکدا نییە تەنها بە خۆپارێزی و فەرمانبەرداری خوای گەورە نەبێت. ئەگەر پێشەوا ئەبو حەنیفە بنچەی عەرەب بێت یان نا چ جیاوازیەک ناکات، چونکە بەسیەتی ئەو پێشەوا و شارەزایەکی ئایین و زانا و فەرموودەزان و جگە لەمانەش لەو ڕەوشتە بەرزانەی هەیەتی. پێگەیشتنی زانستیانەی پێشەوا ئەبو حەنیفە لە کوفە و لەناو خێزانێک پێگەیشت بەناوبانگ بە خواناسی و چاکەکار و پارێزگار و زوهد و وەرع. خێزانێکی باش بوون، باوکی دوکانێکی هەبوو جلوبەرگی تیا ئەفرۆشت، ئەبو حەنیفە لەو کەسانە بوو هەر لە منداڵیەوە قورئانی لەبەر کرد و زیرەک و چاپوک دیار بوو، ئەبو حەنیفە بە شێوەیەک و بە پلەیەکی بەرز و بەرچاو لە زانستدا پێگەیشت بووە هۆی پلەوپایەکی بەرز و گەورەی لە ناو زانا و شەرع و زاناکاندا هەبێت. لە سەردەمێکدا بوو زانای پایە بەرز و هەڵکەوتووی زۆری تیا هەڵکەوتبوو لەلایەک لە لایەکی تر ئەو خەڵکانەی ئەیانویست یاری بە بیر و باوڕی ئیسلام بکەن و بەرەو ئاقار و ڕێگایەکی هەڵدێری ببەن کەم نەبوون. پێشەوا ئەبوو حەنیفە لەو سەردەمەدا پێگەیشت و ناوبانگ و پلەوپایە و ڕێزێکی زۆری لەنێو خەڵکدا دەستەبەر کرد هەتا ئەگا بەم سەردەمە ئێمەشی لەگەڵ بێ هەر بەردەوامە. داواکردنی زانست و خوێندنی. پێشەوا ئەبو حەنیفە وەکو پێشەوا مالیک و شافعی و ئەحمەد لە منداڵیەوە دەستی بە خوێندن نەکرد، بەڵکو هەر لە تەمەنی بچوکیەوە خەریکی کاری بازرگانی کڕین و فرۆشتن بوو، تاوەکو زانایەک کاریگەری لەسەر هەبوو کە بووە هۆی ئەوەی لە کاری بازرگانیەوە بیگۆڕێت و بەرەو خوێندن و دەستەبەرکردنی زانستە شەرعیەکان هەنگاو بنێت. زانایەکەش الشعبی فەرموودەناس و شەرعزان بوو. جارێکیان سەرنجێکی وردی ئەبو حەنیفەی دا و بینی خاوەن وشیاری و زیرەکی و بلیمەتییەکی بێ وێنەیە، بۆیە هانی دا و زانست و زانیاری لەلا خۆشەویست کرد و ئامۆژگاری کرد بخوێنێت. پێشەوا لەم بارەیەوە بۆمان ئەدوێت و ئەڵێ، ڕۆژێکیان بەلای ئەلشەعبیدا تێپەڕیم و ئەو دانیشتبوو بانگی کردم وتی، بەردەوام سەردانی کێ ئەکەیت؟ وتم بەزۆری ئەچمە بازاڕ. وتی مەبەستم چوونە بازاڕ نییە، بەڵکو مەبەستم سەردان و هاتوچۆی زانایانە. منیش پێم وت. کەم کەم سەردانی زانایان ئەکەم. ئینجا پێی وتم بێ ئاگا مەبە پێویستە هاتوچۆی زانایان بکەیت و زانست و زانیاری بخوێنیت، چونکە زیرەکی و وشیاریەکی زۆر لە تۆدا بەدی دەکەم. ئەبو حەنیفە وتی قسەکەی کەوتە دڵم، وازم لە چوونە بازاڕ هێنا و چوومە خزمەت زانایان بۆ خوێندنی زانستەکان. خوای گەورە سوود و کەڵکی پێ بەخشیم لە بەرامبەر ئەمەدا. ئەبو حەنیفە بەردەوام بوو لە هاتوچۆکردنی زانایان و کۆڕی زانست و زانیاری، لە هەر یەکێکیان هەندێکی لێ وەرئەگرتن تاوەکو لە زۆر زانستدا شارەزا بوو. بەمەش بنکەیەکی فکری لە زانستە گشتیەکان بۆ خۆی دامەزراند تا ئەو کاتەی ویستی ببێتە پسپۆڕ لێی، بەڵام ئایا کامە زانستە کە پێشەوای سەردەم ئەیەوێت لە زانستەدا ببێتە پسپۆڕ و بەتەواوی شارەزایی لێی هەبێت؟ ئا ئەمەیە برایان ئەمەوێت لە بەندی داهاتوودا پێتان ڕابگەیەنم. پسپۆڕی و تایبەتمەندبوونی لە بواری شەرعدا. پێشەوا بەردەوام پسیاری لە خۆی ئەکرد ئاخۆ لە چ بوارێک لە بوارەکانی زانستدا خۆی قاڵ بکات و ببێتە پسپۆڕ لێی تاوەکو بۆ خوێندنی ورد و ڕۆچوونی لێی هەڵی ببژێرێت. ئەمە وەکو کەسێک وابوو کە سفرەیەک لە جۆرەها میوەی لە شێوەی سێو و هەنار و هیدیکەی لە پێش دابندرێت تاوەکو هەڵیبژێرێت. ئینجا پێشەوا ئەبو حەنیفە بواری فقهی شەرعی هەڵبژارد. پێشەوا ئەبو حەنیفە بۆ قوتابیەکانی باس ئەکات و ئەڵێت. لە دوای ئەوەی ویستم بخوێنم و لە زانست شارەزابم و باسم هەڵبژاردنی زانستەکان ئەکرد و پسیاری پاشەڕۆژی زانستەکانیشم ئەکرد، ئینجا وتم، قورئان فێر ببە، منیش وتم، ئەگەر هاتوو قورئان فێر بووم و لەبەرم کرد ئایا سەرەنجامەکەی چۆنە؟ وتیان، لە مزگەوت دائەنیشیت و منداڵ و تازە پێگەیشتووان لەلات ئەخوێنن تاوەکو کەسێک پەیدا ئەبێت و لە تۆ زیاتر قورئانی لەبەر بێت یاخود یەکسان بێت لە دەرخ کردن لەگەڵ تۆدا، ئینجا ڕەخبەتی خەڵکی لەسەر تۆ کەم ئەبێتەوە. وتم ئەگەر خۆم فێری فەرموودە بکەم و بیاننووسمەوە و دەرخیان بکەم بە شێوەیەک بێت کە کەس لە دنیادا فەرموودەی زیاتر لەبەر نەبێت، وتیان ئەگەر بە ساڵا چووی و لاواز بووی فەرموودەت خوێندەوە و منداڵ و تازە پێگەیشتووت لە دەورت بوون، لەبەر ئەم پیر بوونە و لاوازیەت دڵنیا نیت ئاخۆ هەڵە ئەکەیت یاخود نا، خۆ ئەگەر هەڵە بکەیت بە درۆزن ناوت ئەبەن و ئەمەش بۆ پاشەڕۆژت بە عەیبە و ناتەواوی ئەژمێرن. منیش وتم پێویستم بەمە نییە. پاشان سەبارەت بە فێربوونی ڕێزمانی عارەبی وتم، ئایا ئەگەر خۆم شارەزای زمان و ڕێزمانی عارەبی بکەم و یاسا و ڕێساکانی لەبەر بکەم سەرەنجامم چۆن ئەبێت؟ وتیان ئەبیتە مامۆستا، مووچەکەت دوو دینار تا سێ دینارە، ئەمەش هیچ پاشەڕۆژێکی نییە. ئینجا وتم ئەگەر شارەزابم لە شیعر و کەس لە من شاعیرتر نەبێت ئایا سەرەنجامم چی ئەبێت؟ وتیان مەدحی ئەم و ئەو ئەکەیت، دیاریەکت پێ ئەبەخشێت یا سواری وڵاغێکت ئەکات یاخود پۆشاکێکت ئەداتێ وە ئەگەر هیچت نەداتێ بە شیعر زەمی ئەکەیت ئەوا بێ هۆ تانەو لۆمەی خەڵکی ئەکەیت ئینجا منیش وتم پێویستم بەمە نیە دوایی وتم ئەگەر خۆم شارەزای زانستی کەلام بکەم ئایا سەرەنجامی چۆنە؟ وتیان هەر کەسێک ڕۆ بچێت لە زانستی کەلامدا ئەوا سەلامەت نابێت لە قسەی نادروست و ناڕێک بۆیە لەو کەسانەی ئەژمێرن کە لە ڕێ دەرچووە و بێ باوڕ بووە ئینجا یان ئەگیرێ و ئەکوژرێ وە یان پەشیمان ئەبێتەوە و تەسلیم ئەبێت لەو کاتەشدا ڕسوا و سەرشۆڕ ئەبێت. منیش وتم ئەی ئەگەر زانستی شەرع، فقه، فێر ببم؟ وتیان پسیارت لێ ئەکەن و وەڵامی خەڵکی ئەدەیتەوە و فتوای شەرعیان بۆ ئەڵێی وە داوای ئەوەت لێ ئەکەن کە ببیتە قازی و کێشەی خەڵک چارەسەر بکەیت با هەر چەند بە تەمەن بچووک بیت و لاو بیت. وتم هیچ زانستێک لەمە بە سوودتر نییە. ئینجا خەریکی زانستی شەرع، فقه، بووم و فێری بووم. بەمجۆرە پێشەوا ئەبو حەنیفە نەخشەی ڕێگای ئەو زانستەی بۆ خۆی دانا کە بڕیاری دابوو فێری ببێت و سوودی لێوەربگرێت و سوودیش بە خەڵکی بگەیەنێت. تاوەکو لە ئەنجامدا بووە پێشەوایەک نازناوەکەی پێشەوای گەورە بوو کە هیچ پێشەوایەک ئەم جۆرە نازناوەی نەبووە. ڕابەر و مامۆستاکانی. پێشەوا ئەبو حەنیفە ئەو بوارەی هەڵبژارد کە پێی ڕازی بوو ئەیزانی ئەتوانێت لە میانەیدا سوود بە خۆی و خەڵک بگەیەنێت. ئەو ئێستا خەریکی هەڵبژاردنی ئەو ڕابەر و مامۆستایانەیە کە ئەیەوێت زانستیان لێوە فێر ببێت. لەو کاتانەی ئەنەسی کوڕی مالیک هاوڕێی بەڕێزی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، سەردانی کوفەی ئەکرد پێشەوا چاوی پێ ئەکەوێت و ئەچووە دیدەنی هەروەها زانستی لە عەتای کوڕی ڕەباح و ئەبو ئیسحاق السەبیحی و محاربی کوڕی دەثار و حەمادی کوڕی ئەبو سولەیمان و هەیثەمی کوڕی حەبیب الصواف و قەیسی کوڕی موسلیم و محەممەدی کوڕی مونکەدیر و نافعی خزمەتکاری عەبدوڵڵای کوڕی عومەر و هیشامی کوڕی عەروە و یەزیدی کوڕی فەقیر و سەماکی کوڕی حەرب و عەلقەمەی کوڕی مەرثەد و عەتیە العەوفی و عەبدولعەزیزی کوڕی ڕەفیع و عەبدولکەریم ئەبا ئومەیە بوون. هەروەک پێشەوا ئەبو حەنیفە چووە خزمەت چوار لە گەورە زانایانی ئەهلی بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە نێو خەڵکی بە زانستی زۆر و ئەدەبی گەورە بەناوبانگ بوون. بە هەمان شێوە بووە قوتابی پێشەوا زەیدی کوڕی عەلی زەین العابدین، ئەوەی کە لە سەردەمی هیشامی کوڕی عەبدولمەلیک و لە ساڵی 122 ی کۆچی شەهید بوو. هەروەک بووە قوتابی محەممەدی کوڕی عەلی برای زەیدی کوڕی عەلی و بووە قوتابی پێشەوا جەحفەری کوڕی محەممەدی بەناوبانگ بە جەحفەری سادق. بە هەمان شێوە بووە قوتابی عەبدوڵڵای کوڕی حەسەنی کوڕی حەسەن. ئەمانە هەموویان لە زانا بژاردە و باشەکانی موسوڵمانان بوون. هەموویان مامۆستای ئەبو حەنیفە نەعمانی کوڕی ثابت بوون ڕەزای ئەڵڵا لە هەموویان بێت. بەڵام ئەم ڕابەر و مامۆستایەی کە پێشەوا ئەبو حەنیفە نەعمانی کوڕی ثابت لە لای خوێندنی تەواو کرد، زانای پایەبەرز حەمادی کوڕی ئەبو سولەیمان بوو. ئەبو حەنیفە 18 ساڵی تەواو لە لای ئەو مایەوە و هاوڕێیەتی خوێندنی زانستەکانی لەلا کرد. زانا حەماد هێز و توانایەکی بەرچاوی لە ئەبو حەنیفەدا بینی لە دەرخکردنی زانستەکان و گرنگیدان بە وانەکان، بۆیە شێخ حەماد ئەبو حەنیفەی لە هاوڕێکانی جیا کردەوە و گرنگی زیاتری پێ ئەدا. کاتێک وتی کەس لە پێشەوەی کۆڕەکەم کۆڕی زانستی دانانیشێ جگە لە ئەبو حەنیفە نەبێت، پێشەوا ئەڵێت دە ساڵان هاوڕێیەتی زانا حەمادم کرد، پاشان دەروونم حەزی لە پێشەوایی بوو، بۆیە پێم خۆش بوو واز لە مامۆستاکەم بهێنم و کۆڕی زانستی تایبەت بە خۆم هەبێت. ئینجا ڕۆژێکیان بەو مەبەستە لە ماڵ چوومە دەرەوە و بەرەو مزگەوت بەڕێکەوتم، کاتێکیش لە مزگەوت مامۆستاکەم بینی پێم ناخۆش بوو وازی لێ بهێنم، تاوەکو شەوێک لە شەوەکان هات و پێی وتم ئەیەوێت سەردانی خزمێکیان بکات لە شاری بەسڕە و ماوەیەک لەوێ ئەمێنێتەوە، بۆیە داوام لێکرد لە جێی ئەو دابنیشم و کۆڕ و زانستەکانی ئەو هەڵبسوڕێنم. منیش داخوازی ئەوم بەجێ هێنا و دوو مانگ مایەوە، لەو ماوەیەشدا چەندین پرسیارم لێکرا کە لەمەو پێش نەمبیستبوو، منیش وەڵامم ئەدانەوە و پاشان وەڵامەکانم ئەنووسیەوە. ئینجا دوای ئەوەی لە سەردانەکەی هاتەوە پرسیارەکانم پیشاندان کە نزیکەی 60 پرسیار بوون، لە چلیان هاوڕا بوو لەگەڵم و لە وەڵامی بیستیشیان وەڵامی جیاوازی هەبوو، بۆیە لەوکاتەوە بە خۆمم وت تاوەکو مردن لێی جودا نابمەوە، ئینجا تاوەکو کۆچی دوایی کرد هەر لە خزمەتی مامەوە. پێشەوا ئەبو حەنیفە ڕەزای ئەڵڵای لێ بێت ئەڵێت، سەردانی ئەبو جەعفەر المەنسوڕ ئەمیری موسوڵمانانم کرد و پێی وتم، ئەی ئەبو حەنیفە زانستت لە کێ وەرگرتووە؟ وتم لە حەماد، ئەویش لە ئیبڕاهیم، ئەویش لە عومەری کوڕی خەتاب و عەلی کوڕی ئەبو تاڵیب و عەبدوڵڵای کوڕی مەسعود و عەبدوڵڵای کوڕی عەباسی وەرگرتووە. ئینجا ئەبو جەعفەر وتی، بەه بەه، زانستت لە مامۆستایانی پایە بەرز وەرگرتووە دروودی ئەڵڵایان لێ بێت. مەنسوڕ شارەزا بوو بەو زانا و پێشەوایانەی کە ئەبو حەنیفە وەکو سەرچاوەی زانستی خۆی بۆی باس کرد. چونکە مەنسوڕ شەرعزان و فەرموودەزان بوو پێش ئەوەی ببێتە جێنشین و دەسەڵاتی وڵاتی موسڵمانان بگرێتە دەست، هەر ئەویش بوو داوای لە پێشەوا مالیک کرد کە فەرموودەکانی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، کۆبکاتەوە، ئینجا پێشەوا مالیک فەرموودەکانی لە پەرتووکی الموطا دا کۆکردەوە. پێشەوا ئەبو حەنیفە ڕەزای ئەڵڵای لێ بێت چاکەکار و بەوەفا بوو لە بەرامبەر مامۆستاکانی. ئەبو حەنیفە وتی، لەو کاتەوەی مامۆستا حەماد کۆچی دوایی کردووە لە دوای نوێژەکانم کاتێک داوای لێ خۆشبوون بۆ دایک و بابم ئەکەم بە هەمان شێوە بۆ حەمادیش ئەکەم و هەرگیز لە بیرم نەکردووە هەروەها داوای لێ خۆشبوونیش بۆ کەسێک ئەکەم کە زانستی لێوە فێر بووم یاخود فێری زانستم کردبێت. وتی، لەبەر ڕێز و چاکەی حەماد لەو کاتەوە پێیەکانم نەچۆتە لای ماڵی ئەو لە کاتێکدا ماڵەکەیان زۆر نزیکە لە ماڵی ئێمە. ئەبو حەنیفە بەو ئەندازە خوێندنە لای ئەو مامۆستایانەی باسمان کردن وازی نەهێنا، بەڵکو ژمارەی مامۆستاکانی گەیشتە 4000 مامۆستا، لەمەشدا هیچ سەیر نییە چونکە 70 ساڵ ژیا و 55 جار حەجی ماڵی خوای گەورەی کردووە، ئینجا لە وەرزی حەجدا زانایانی جیهانی ئیسلامی لە ماڵی خوا کەعبەی پیرۆز کۆ ئەبوونەوە، ئەبو حەنیفە چاوی پێیان ئەکەوت و فێرە زانست ئەبوو لێیان. کۆڕە زانستیەکەی. ئەبو حەنیفە کۆڕی زانستی تایبەت بە خۆی نەبوو تاوەکو دوای کۆچی دوایی مامۆستا و ڕابەرەکەی حەمادی کوڕی سلەیمان لە ساڵی 120 ی کۆچی، کاتێک حەمادی کوڕی ئەبو سولەیمان کۆچی دوایی کرد ئەبو حەنیفە لە مزگەوتی کوفە دانیشت و کۆڕی تایبەتی کردەوە بۆ بەهرەمەندبوونی فێرخوازان لە زانستە زۆرەکەی پێشەوادا. کۆڕە زانستیەکەی لەو کاتەدا گەورەترین کۆڕ بوو، زیاترین فێرخوازی لە دەوری خۆی کۆکردبۆوە سەرەڕای ئەوەی لەناو هەمان مزگەوتدا چەندین کۆڕ هەبوون بۆ قورئان لەبەرکردن و فەرموودە لەبەرکردن و خوێندنی جۆرەکانی خوێندنەوەی قورئانی پیرۆز، جگە لەم کۆڕانەش لەگەڵ ئەو هەموو کۆڕە زانستیانە لە نێو مزگەوتی کوفە. بەڵام کۆڕی پێشەوا ئەبو حەنیفە تایبەتمەند و بەرچاو و دیار بوو، چونکە لە نێو کۆڕەکەیدا باشترین فێرخواز و لاو هەبوون گوێبیستی فەرمایشتە زانستیەکانی پێشەوا ئەبوون. وە ئەگەر پێشەوا فەرزی حەجی بەجێ بهێنایە و ڕۆیشتبایە شاری مەککە ئەوا کۆڕە زانستیەکەشی ئەگوازرایەوە مەسجید الحرام لە نێو شاری مەککە چونکە ناوبانگی پێش خۆی کەوتبوو. وە ئەگەر ڕووی سەردانی بکردبایە مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە شاری مەدینە ئەوا کۆڕە زانستیەکەشی ئەگوازرایەوە ڕەوزەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. بەمجۆرە ئەتوانین بڵێین کەسانێک لەلای ئەبو حەنیفە ئەیانخوێند کە ناویان بنێن قوتابی لە ئاستێکی باڵا لە زانست خوێندندا، هاونشینانی کۆڕە زانستیەکەی ئەبو حەنیفە لە خەڵکی ئاسایی نەبووە، وە هەروەها لەوانەش نەبووە کە تازە دەستیان بە خوێندن و زانیاری کردبێت، بەڵکو تێیاندا هەبوو ئەندازەیەکی زۆری لە شەریعەت و فقهدا خوێندبوو. ئەگێڕنەوە ڕۆژێکیان پیاوێک لە کۆڕی وەکیع بن جەراح الفقیە وتی، ئەبو حەنیفە هەڵەی کردووە، وەکیع کوڕی جەراحیش پێی وت، چۆن ئەتوانیت بڵێیت ئەبو حەنیفە هەڵە ئەکات لە کاتێکدا یەکێکی وەکو ئەبو یوسف و هاووێنەی ئەوان و وێنەی یەحیای کوڕی ئەبو زائیدە و حەفسی کوڕی غەیاث و حەبان و مەندەل لە شارەزایی و دەرخکردنی فەرموودەدا و قاسمی کوڕی مەعن لە شارەزایی زمانی عارەبیدا و داودی طائی و فەضیلی کوڕی عیاض لە زوهد و تەقوادا، چونکە هەر کەسێک ئەمانە هاونشینانی بن نزیکە و هەرگیز هەڵە ناکات، چونکە ئەگەر هەڵە بکات بۆی ڕاست ئەکەنەوە. ئا ئەمە بوو هاونشینانی ئەبو حەنیفە کە تێیاندا زانای شارەزا و هەڵکەوتووی تێدا هەبوو لە بوارەکانی زانستدا. ئەچوونە خزمەت ئەبو حەنیفە چونکە جگە شارەزایی ئەبو حەنیفە زۆر ورد بوو لە ڕوونکردنەوەی زانستەکاندا. ئەمە هۆکارێک بوو کە کۆڕی ئەبو حەنیفە کۆڕی خوێندن و فتوا بێت لە نێوان ئەم پایە بەرزانە وە ئەو شایەنی زیاتریشە. پلەوپایەی لە نێوان پێشەوا و زانایانی سەردەمەکەی. ئەبو حەنیفە پایەیەکی گەورەی هەبوو لە نێوان زانا و پێشەوایانی سەردەمەکەی، قەدەری ئەڵا وابوو پێشەوا ئەبو حەنیفە لە چوار پێشەوایەکە پێشی هەموویان لە دایک بێت و لە پێش ئەوانیش کۆچی دوایی بکات، بۆیە شایەنی ئەوە بوو پێش ئەوانی تر باس بکرێت. ئەبو حەنیفە بێ ڕێز و پایەیەکی کەم نرخی نەبوو، بەڵکو لە چەند ڕووێکەوە پیاوێکی گەورە بوو چونکە لە ژیانی کاروباری ڕۆژانەی خۆیدا و لە کۆششدا سەرکەوتوو بوو. بەهەمان شێوە لە خوێندندا بلیمەت و شارەزا بوو و پسپۆڕ بوو لە بیرکردنەوە و دەرهێنانی حوکمە شەرعییەکاندا و خاوەن ڕەوشتێکی بەرز بوو، بەهۆی ئەم خەسڵەتانەوە لەو پێشەوایانە ئەژمێردرا کە بە پەنجە ئاماژەیان بۆ ئەکرێت. ئەمە بەسیەتی کە نازناوی پێشەوای گەورە الامام اعظم ی بۆ خۆی مسۆگەر کردبوو و شەرعزانی عێراق و خاوەن ڕاو بۆچوونەکانی بوو. عەبدوڵای کوڕی موبارەک لە بارەیەوە ئەڵێت ئەو مۆخی زانست بوو. کوڕی جەریح لە بارەیەوە ئەڵێت زۆر شارەزا بوو و زانا و پێشەوا و شەرعزان بە زوهد و تەقوا فەضیلی کوڕی عیاض لە بارەی ئەبو حەنیفەوە ئەڵێت ئەبو حەنیفە پیاوێکی شەرعزان و شارەزا و ناسراو بووە بە خواپەرست و وەرع و بەناوبانگ بوو، دەوڵەمەند بوو، خاوەن خەسڵەت و ئاکاری جوان و بەناوبانگ بوو لەگەڵ دەوروبەرەکەی. بە ئارام بوو لە فێرکردنی زانست بە شەو و بە ڕۆژ، زۆر بێدەنگ و کەم قسەی ئەکرد. لەو کاتەش کە بابەتێکی یان لە بارەی حەڵال یان حەڕام لێ بپرسیبا، بە وردی لێی ئەکۆڵیەوە، موڵک و ماڵی لە دەسەڵاتداران وەرنەئەگرت و لەبەری ڕائەکرد. لە ڕاستیدا ڕێز و پلەوپایەکی گەورەی هەبوو لە نێو هەموو خەڵک و پێشەوایە بەڕێزەکان. لە کۆتاییدا ئەبو حەنیفە دیاردەیەکی ناوازە بوو شارەزا لە شەرع و فتوا و تەقوا و خواپەرستیدا هەتاوەکو ئەم ڕێز و پایە گەورەیەی بۆ خۆی مسۆگەر کرد. سەرچاوەکانی شەرعی پێشەوا. لەو ئیشە دانپیانراوانەیە کە ئەبو حەنیفە دانەری زانستی فیقهە، شەریعەت و دامەزرێنەری قوتابخانەی فیقهە لە ئیسلامدا و بەهەمان شێوە چەسپێنەری کۆڵەگە و شێوازی ڕوونکردنەوەی ئەمەیە. پێشەوا ئەو کۆڵەگانەی فیقه و شێوازەکە و دامەزراندنی قوتابخانەی فیقهی لەسەر بۆشایی بنیات نەنابوو، بەڵکو زانا بوو بە پەرتووکی اللە، قورئان و سوننەتی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، و شارەزاش بوو لە کاروبارەکانی دین و دونیادا. پێشەوا سەرچاوەی فقهی لە سەرچاوە ساغ و دروستەکاندا وەرگرتووە، لەو بارەیەوە وەک ڕوونکردنەوەیەک بۆ شێوازی هەڵێنجانی بڕیاری شەرعی و سەرچاوەی بڕیارەکان ئەڵێت، بڕیارەکە لە قورئان هەڵدرێنجم، ئەگەر لە قورئاندا نەبوو ئەوا لە سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دا، وە ئەگەر نە لە قورئان و نە لە سوننەتی پێغەمبەردا صلی اللە علیه وسلم نەبوو ئەوا لە بیر و ڕای هاوەڵان سحابەکان وەردەگرم ڕەضای اللەیان لێ بێت. وە ئەگەر نەمدۆزیەوە وەکو زانا و پێشەوایانی پێش خۆم تێئەکۆشم بۆ ڕوونکردنەوە و وەڵامدانەوەی پسیارە کراوەکە، ئەمە سەرچاوەکانی فیقه و شارەزایی شەریعەتی پێشەوا ئەبو حەنیفە بوو کە بە ڕوونی بڕیاری لەسەر داوە. پێشەوا قورئانی لەبەر بوو شەو و ڕۆژ ئەیخوێندەوە و لێکۆڵینەوەی لەسەر ئەکرد بۆ دەرهێنانی حوکم و بڕیارەکان لەبەر ڕەزامەندی اللە، بەهەمان شێوە شارەزا بوو بە سوننەتی پێغەمبەری پێشەوامان محمد صلی اللە علیه وسلم، بە کردەوە و گوفتار و ژیاننامەکەی و فەرموودە ناسێکی بەتوانا و لێهاتوو بوو، فەرموودەکانی پێغەمبەری صلی اللە علیه وسلم لەبەر بوو، فەرموودەکانی لە زانا و شارەزایانی عێڕاق و حیجاز وەرگرتبوو، هەروەک شارەزا بوو بە وتەی سەحابەکان بە هەموو شێوەکان لەوەی بیر و ڕایان لەسەری کۆکە یاخود جیاوازیان لە بیر و ڕادا لەسەری هەیە. خوای گەورە تەقوا و تێگەیشتن و دڵسۆزی و ڕاستگۆیی پێ بەخشیبوو، بە هەمان شێوە مامۆستای ڕابەر و زانا و تێگەیشتوو و پێگەیشتووی پێ بەخشیبوو. قوتابییەکانی پێشەوا ئەبو حەنیفە. قوتابخانەی پێشەوا ئەبو حەنیفە کۆڕێکی زانستی بوو، چونکە مامۆستاکەی مامۆستایەکی بەڕێز و خاوەن پلە و پایەیەکی باڵای زانستی و ڕەوشتی چاک و بەرز بوو، بۆیە ئەو قوتابیانەی لە دەوری کۆئەبوونەوە کە هۆکاری خوێندنی نموونەیی و ژیانی خۆشیان و ئازاد و کراوە و سەربەست بوون لە ڕادەربڕین و بەیەکەوە بە ڕاوێژ و لێکۆڵینەوەی بابەتە زانستیەکانیان ئەکرد و بەدواداچونی بابەتەکانیان و ڕوونکردنەوەیان بۆ ئەنجام ئەدا. پێشەوا بابەتەکانی یەکە بە یەکە ئەخستە بەردەم قوتابیەکان و توێژینەوەیان لەسەر ئەکرد و ڕای خۆیان لەبارەوە ئەدا و پێشەواش گوێی بۆ ئەگرتن و گفتوگۆی لەگەڵ ئەکردن. ئینجا بیروڕای خۆی بۆ ڕوون ئەکردنەوە بۆ ئەوەی کەسێکی بەتوانا و لێهاتوویان لێ دەربچێ بۆیە دەربڕینی بیروڕای خۆی ئەخستە دواوە تاوەکو کارامەیی و تێگەیشتنیان زیاتر بکات هەتاوەکو یەکێک لە ڕایەکان لە بارەی بابەتەکەوە جێگیر ئەبوون پاشان ئەبو یوسف لە ئوسوڵەکان دای ئەنا تا هەموو بنچینەکان بە تەواوی جێگیر ئەبوون. لە ڕاستیدا کۆڕی ئەبو حەنیفە کۆڕێکی قوتابخانەیەکی ناوازە و دەگمەن بوو لە جۆری خۆی، زۆرێک لە کەڵە زانایان لە بوارەکانی فیقه و دادوەران و قەضاء لە قوتابخانەکەی ئەودا دەرچوون. قوتابیەکانی پێشەوا دوو جۆر بوون. بەشی یەکەم بەردەوام لەگەڵ پێشەوادا بوون و ئامادەی خوێندن و تێگەیشتنی زانستەکان و لەبەرکردن بوون، تەنها لەبەر هۆکاری زۆر ناچاری نەبوایە لە پێشەوا دانەئەبڕان، ژمارەیان 36 قوتابی بوون لەوانە هەشتیان بۆ دادوەری کردن ئەگونجان شەشیان بۆ فتوا و بڕیاردانی شەرعی ئەگونجان و دوویان بۆ ئامۆژگاری کردنی دادوەران و خاوەن فتواکان ئەگونجان ئەویش ئەبو یوسف و زەفر بوون. بەشی دووەم لەو جۆرە خوێنکارانە بوون کە بە ئەندازەی پێویست زانستیان ئەخوێند و پاشان ئەگەڕانەوە شوێنی نیشتەجێی خۆیان، ئەمانە ژمارەیان زۆر بوون. بەم جۆرە خوای گەورە ڕێزی لە پێشەوا نا بەهۆی قوتابیە بەڕێزەکانی کە چیایەک بوون لە زانست. بە یەکەوە بڕیاریان لە پرسەکان ئەدا و بناغەی یاساکانیان دائەنا وە بەهۆی ئەوانەوە لە هەڵەکردن خۆی ئەپاراست کاتێک نزیک ئەبوو بڕیارێکی هەڵە دەربکات. وەسیەتەکانی پێشەوا. پێشەوا چەند وەسیەتێکی پڕ بایەخی هەن کە بەڵگەن لەسەر ناسینی دەروونی خەڵکی و شارەزایی کاروبارەکانی ژیانیان، لەمەو دوا خۆشەویستانم لەبەر خوا ئەم وەسیەتەو بۆ باس ئەکەم تکام وایە لەبەری بکەن و پابەند بن پێیەوە تاوەکو ڕەزامەندی خوای گەورە بەدەست بهێنن و دواتریش بتانباتە ئەو بەهەشتەی کە چاو نەیبینیە و گوێ نەیبیستووە و بەسەر دڵی هیچ کەسێکدا نەهاتووە. ئەو وەسیەتەی بۆتان باس ئەکەم بەم جۆرەیە. پێشەوا ئەبو حەنیفە وەسیەتی قوتابیەکی خۆی ئەبو یوسف ئەکات و ئەڵێت، ڕێز لە دەستەڵاتدار بگرە و شوێنەکەی بە گەورە بزانە کاتێک لەلای ئەوی خۆت بپارێزە لە درۆ کردن. لە هەموو کات و بارودۆخێکدا سەردانی مەکە مادام بۆ پێویستیەکی زانستی بانگت نەکات چونکە ئەگەر لە بیرو ڕادا زۆر جیاواز بووی لەگەڵی بە کەمت سەیر ئەکات و سووک ئەبیت لەبەر چاوی. خۆت وا بێنە بەرچاو کە لە نزیک ئاگری. سوودی لێ ببینە و دوور کەوە لێی، وە نزیک مەبەوە چونکە زیانت پێ ئەگات لەبەر ئەوەی سوڵتان دەستەڵاتدار وەکو قازانج و سوودی خۆی ئەبینێت وەها سوودی خەڵکی نابینێت. خۆت بپارێزە لە زۆر قسەکردن لە نزیکیدا چونکە بەهۆی قسەی زۆری خۆتەوە کە هەڵە ئەکەی ئەکاتە بەڵگە لەسەر نەزانینی تۆ و زانایی ئەو واتە سوڵتان لە لای دەست و پێوەندەکەیدا هەروەها بە هەڵەت دائەنێت بەمەش لەبەر چاوی خەڵکی سووک ئەبیت. وەها بە کە چوویتە لای ئەو ڕێزی تۆ و ڕێزی کەسانی دیکەش بزانێ. کاتێک زانایەکی لەلایە و تۆ نایناسی سەردانی سوڵتان مەکە، چونکە ئەگەر تۆ لە ئەو دەسەڵاتدار نزیکتر و بارودۆخت باشتر بوو لەوانەیە ببێتە هۆکاری ئەوەی لە بەرچاوی سوڵتان سووک ببیت. ئەگەر ئیشێکی پێ سپاردی لێی وەرمەگرە تەنها دوای ئەوەی بزانی لە تۆ و بیروڕا و زانستی و دادوەریەکانت ڕازیە، تاوەکو پێویست نەکات ڕێبازی جگە لە تۆ لە چارەسەری کێشەکاندا هەڵببژێرێت. سەردانی پشت و پەنا و دار و دەستەی دەستەڵاتدار مەکە، بەڵکو تەنها لە سوڵتان نزیک بەرەوە و لە دار و دەستەکەی دوور کەرەوە، تاوەکو پلە و ڕێزت هەمیشە بە بەرزی بمێنێتەوە. لەلای خەڵکی ئاسایی قسە مەکە تەنها کاتێک وەڵامی پرسیارەکانیان ئەدەیتەوە. خۆت بپارێزە لە قسەکردن لەبارەی مامەڵە و بازرگانیدا تەنها لە ڕووی زانستیەوە نەبێت، تاوەکو ئارەزووت نەچێتە سەر خۆشویستنی ماڵ و دەستی بۆ درێژ بکەی. پێ مەکەنە لای خەڵکی ئاسایی و زۆر زەردەخەنەش مەکە، زۆر مەچوە بازاڕ قسە لەگەڵ هەرزەکاران مەکە، چونکە بەڵان، بەڵام ئاساییە قسەکردن لەگەڵ منداڵ و دەستبەسەرداهێنانیان، لەگەڵ مرۆڤی بەساڵاچوو و پیردا بە ڕێگادا مەڕۆ چونکە ئەگەر وەپێش خۆیان بخەی ئەوە بە سووک سەیرکردنی زانستی خۆتە، وە ئەگەر دوایان بخەی و تۆش لە پێشیان بڕۆی ئەوە ڕێزنەگرتنی ئەوانە لە ڕووی تەمەنەوە، چونکە پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم فەرموویەتی. لە ئێمە نییە کەسێک ڕێز لە گەورە بە تەمەنەکان نەگرێت و میهرەبانی نەنوێنێت لەگەڵ بچووکەکاندا، لەسەر ڕۆخی ڕێگادا دامەنیشە، ئەگەر بانگ کرای بۆ ئەمە ئەوا لە مزگەوت دابنیشە و لە دوکان دامەنیشە، وە خواردن لە مزگەوت و بازاڕ مەخۆ، ئاوی ئاوگێڕ مەخۆرەوە، پۆشاکی ڕازێندراوە و ئاوریشم مەپۆشە، چونکە ئەمە سەرئەکێشێت بۆ دڕڕەقی و هەڵەشەیی لە کاردا. قسەی زۆر مەکە لەگەڵ خێزانەکەت لەبارەی جێگادا، تەنها لە کاتی پێویست نەبێ بۆ ئەمە و زێدەڕۆیی مەکە لە دەستلێدان و کۆبوونەوە لەگەڵی. هەمیشە یادی خوات لەلابێت و داوای خێر و چاکە بکە لەلای خودا. لە نزیک بوونەوەیدا باسی ئافرەتانی بێگانە و جاریە لەلای خێزانەکەت مەکە، چونکە ئەمە گفتوگۆی دیکەی بەدوادا دێت و لەوانەیە ئەگەر تۆ باسی ئافرەتی بێگانە بکەیت، ئەویش باسی پیاوی بێگانە ئەکات. ئەگەر لە تواناتدا بوو ژنێک مەخوازە کە پێشتر مێردی هەبووبێت یا باوک یا دایک یاخود کچی هەبێت، تەنها بە مەرجی ئەوەی هیچ کەسێک لە خزم و کەسەکانی دەست وەرنەداتە کاروبارەکانی ژیانتەوە. سەردانی ماڵی بابی مەکە تا بۆت ئەکرێت. خۆت بپارێزە لەوەی ماڵت لە نێو ماڵی ئەواندا بێت چونکە ماڵەکەت ئەبەن و تەماح ئەخەنە سەر ماڵ و موڵکت. خۆت بپارێزە لە خواستنی ژنێک کە کچ و کوڕی هەبێت. چونکە هەموو پارە و پوول بۆ ئەوان هەڵئەگرێت و پارە ئەدزێت و لە خزمەتکردنی ئەواندا خەرجی ئەکات، چونکە ڕۆڵەکانی لە تۆ خۆشەویستترە لە لای ئەو. دوو ژن لە یەک خانوودا کۆمەکەرەوە. ژن مەهێنە تاوەکو نەزانی کە ئەتوانی هەموو پێداویستیەکانی بۆ دابین ئەکەیت. یەکەم جار داوای زانست بکە و بخوێنە دوایی ماڵ و دارایی حەڵاڵ کۆبکەرەوە. ئینجا ژن بهێنە، چونکە لە کاتی خوێندندا خەریکی ئیشکردن بیت، ئەوا بە گوێرەی پێویست ناتوانی بخوێنیت، خۆت بپارێزە لە خەریک بوون بە خێزان و ژنەوە پێش خوێندن، چونکە کاتت بەفیڕۆ ئەدەن و منداڵت لە دەور کۆ ئەبنەوە و خێزانت زۆر ئەبێت، تۆش پێویستیە پێویستیەکانت جێبەجێ بکەیت و واز لە زانست بهێنیت. لە تافی لاویەتیدا و کاتی بەتاڵبوونی دڵ لە مەشخەڵەت و بیرکردنەوەدا خەریکی خوێندن بە. پاشان خەریکی کۆکردنەوەی ماڵ و دارایی ببە چونکە زۆربوونی منداڵ و خێزان و ژیری دڵ و خەریک ئەکەن ئینجا ئەگەر ماڵت هەبوو خەریکی ژن هێنان بە. خواپەرستی و تەقوای خوا بکە ئەمانەت و ڕاسپاردە بە تەواوی بەجێ بهێنە ئامۆژگاری هەموو خەڵکی بکە ئاسایی بێت یاخود خەڵکی تایبەت خەڵکی بە کەم مەزانە و ڕێزیان بگرە زۆر تێکەڵی خەڵکی مەبە تەنها پاش ئەوەی هاتوچۆت ئەکەن ئینجا ئەگەر سەردانیان کردی باسی بابەتی زانستیان بۆ بکە ئەوکات ئەگەر حەزیان لە زانست بێت سەردانت ئەکەن وە ئەگەر حەزیان لێ نەبێت خۆت لێ ئەپارێزن. ئاگادار بە و خۆت بپارێزە لەوەی باسی بنچینەی ئایین و زانستی کەلام بۆ خەڵکی ئاسایی بکەی، چونکە ئەمانە کەسانێکن شوێنت ئەکەون و خۆیانی پێوە خەریک ئەکەن. هەر کەسێک هات و پسیاری ڕوونکردنەوەی بابەتێکی لێ کردی تەنها وەڵامی پسیارەکەی بدەوە، زیاتری بۆ باس مەکە چونکە سەری لە وەڵامەکە تێک ئەچێ. ئەگەر هاتوو دە ساڵان بەبێ کار و کاسبی و خۆراک مایەوە پشت لە بەرنامە و زانستی خوا مەکە چونکە ئەگەر هاتوو پشتت تێکرد ئەوا ژیانێکی ناخۆش بەسەر ئەبەیت چونکە خوای گەورە سبحانە وتعالی ئەفەرموێت. ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامە اعمی. ئەویش ڕوو وەربگیڕێت لە بەرنامە و یادی من و پشتی تێ بکات، بێگومان بۆ ئەو جۆرە کەسانە ژیانێکی ترش و تاڵ و ناخۆش پێش دێت، سوڕەتی، طه، ئایەتی 124، تەفسیری ئاسان. وەکو منداڵ و ڕۆڵەی خۆت هەڵسوکەوت لەگەڵ قوتابیەکانت بکە و هەموویان بە ڕۆڵەی خۆت دابنێ تاوەکو حەز و ویستیان بچێتە سەر خوێندن و زانیاری، مشتومڕ لەگەڵ خەڵکی ئاسایی و بازاڕی مەکە ئەگەر هاتوو مشتومڕیان لەگەڵ کردی چونکە کەم ڕێز ئەبی لەلای ئەوان. لە وتنی ڕاستیدا شەرم لە هیچ کەسێک مەکە با هەر چەند دەستەڵاتدار و پاشا بێت. لە ئەنجامدانی پەرستشەکان لە خۆت ڕازی مەبە تەنها لەو کاتەی کە پەرستشی زیاتر لە خەڵکی ئەنجام بدەیت چونکە ئەگەر هاتوو خەڵکی ئاسایی بینیان تۆ کەمتر لەوان ڕوو لە پەرستش ئەکەیت وا بڕوا ئەکەن کە تۆ خراپیت و حەز بە پەرستنی خودا ناکەیت. هەروەها بڕواش ئەکەن کە زانستەکەت سوودت پێ ناگەیەنێت هەروەک نەزانینی ئەوان سوود بە ئەوان ناگەیەنێت. ئەگەر چوویتە شارێک و تێیدا کەسانی خاوەن زانستی لێ هەبوون ئەو شارە بە هی خۆت دامەنێ بەڵکو خۆت وەکو ئەندامێک و هاوڵاتیەکی ئەوێ بژمێرە تاوەکو ئەوان بزانن مەبەستی تۆ لە هاتنت بۆ شارەکە ڕێز و پلەی ئەوان نیە نەوەک زانایەکان لێت وەدەنگ بێن و بەربەرەکانێت بکەن و پشتت تێبکەن و ڕەخنە لە بیر و باوڕەکانت بگرن و بەمەش خەڵکی ئاساییش لێت بتۆرێن و تەمەشات بکەن و پشتت تێبکەن و بەبێ سوودی لەوێ بە تەنها بمێنیتەوە. بڕیار و فتوایان بۆ مەدە با هەرچەند پسیاریشت لێ بکەن. مشتومڕیان لەگەڵ مەکە لە کاتی وتووێژکردن و گفتوگۆکردندا تا بەڵگەی ڕوون و تەواوت پێ نەبێت. باسی هیچیان بۆ مەکە، ڕەخنە لە مامۆستاکانیان مەگرە چونکە ڕەخنەت لێ ئەگرن، وە بە ئاگاییەوە لەگەڵ خەڵکی بە بەنهێنی و ئاشکرا بۆ خوای گەورە بژی، ئیشی زانا تەواو دروست و ساغ نابێت تاوەکو نهێنی و ئاشکرای وەکو یەک نەبن. ئەگەر دەسەڵاتدار کارێکی گونجاوی پێ سپاردی وەری مەگرە، تەنها ئەو کاتە نەبێت ئەگەر هاتوو بزانیت لە کاتی وەرنەگرتنی تۆ یەکێکی تر ئەم کارە بگرێتە دەست و زیان بە خەڵکی بگەێنێت، دوای ئەوە بزانی کە هۆکاری زانستەکەت بۆیە داوای کار پێسپاردنی لێ ئەکات. لە کاتی ترس و ناخۆشیدا خۆت بپارێزە لە وت و وێژ کردن، چونکە ئەمانە هۆکاری بۆ نەهاتنی وشەکان و ناتەواوی دەربڕینە. خۆت بپارێزە لە زۆر پێکەنین چونکە دڵ ئەمرێنێت، گفتوگۆی زۆر لەگەڵ ژنان مەکە و لەگەڵیان دامەنیشە، چونکە هۆکاری مردنی دڵە، بە هێمنی و لەسەرخۆوە بەڕێدا بڕۆ. سەرەڕۆ مەبە لە کارەکاندا کەسێک لە دواوە بانگی کردی وەڵامی مەدەوە چونکە گیانلەبەران لە دواوە بانگ ئەکرێن ئەگەر قسە بکەی زۆر هاوار مەکە وە دەنگت بەرز مەکەوە دامەزراوی و کەم جوڵاوی بکە بە عادەتی خۆت تاوەکو خەڵکی بە کەسێکی دامەزراوت بژمێرن. لە نێوان خەڵکی زۆر یادی خوا بکە تاوەکو ئەوان لە تۆوە یادکردنی خوای گەورە فێر ببن لە دوای هەموو نوێژێک بیکە بە یاسا بۆ خۆت کە یادی بکەی و تێیدا قورئان بخوێنی خوای گەورەت لە بیر بێت و سوپاسی خوا بکە لەوەی ئارامی و نیعمەتی بەسەردا ڕژاندووی بیکە بە یاسا هەموو مانگێک چەند ڕۆژێک دیاریکراو بە ڕۆژوو ببە تاوەکو خەڵکی چاو لە تۆ بکەن بە ئەندازەی ئەو پەرستشانە ڕازی مەبە کە خەڵکی پێی ڕازی ئەبن بەڵکو زیاتر لەوان ئەنجام بدە. لێپرسینەوە لەگەڵ خۆت بکە و چاودێری بکە، زانستەکەت بپارێزە و لە یادی مەکە، تاوەکو ببێتە هۆی سوودبەخشی بۆ تۆ لە دونیا و دواڕۆژ، کڕین و فرۆشتن بە خۆت مەکە بەڵکو یەکێکی گونجاو هەڵبژێرە تاوەکو هەڵسێت بە کاروبارەکانت و پشتی پێ ببەستە لە کڕین و فرۆشتنی پێداویستیەکان. دڵنیا و ئاسوودە مەبە لە دونیا و ئەوەی هەتە، چونکە خوای گەورە لە هەموو ئەمانە لێپرسینەوەت لەگەڵدا ئەکات. حەز و ویستی نزیک بوونەوە لە دەسەڵاتداران لە خۆتدا دەرمەخە، با هەرچەندە ئەوان لە خۆیان نزیکت بکەنەوە، چونکە ئەوان ئیشت پێ ئەکەن، ئینجا ئەگەر هاتوو بۆیان جێبەجێ بکەی بە چاوی سووک سەیرت ئەکەن وە ئەگەر بۆیان نەکەی ڕەخنەت لێ ئەگرن. بە شوێن هەڵەی خەڵکیدا مەگەڕێ بەڵکو شوێن کارە چاکەکانیان بکەوە، ئەگەر خراپەت لە یەکێک بینی خراپەکەی باس مەکە، بەڵکو داوای خێر و چاکەی بۆ بکە و باسی چاکەکانی بکە، تەنها لە باسی ئاییندا ئەگەر خراپ بوو تۆش خراپی ئەوت زانی باسی خراپەکە بۆ خەڵکی بکە تاوەکو خەڵک خۆی لێ بپارێزن و شوێنی نەکەون. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێت، باسی خراپەی خراپەکار بکەن تاوەکو خەڵکی خۆی لێ بپارێزن، لە مرۆڤی دەسەڵاتدار و دەوڵەمەند مەترسە، چونکە ئەگەر لێیان نەترسی ئەوا خوای گەورە پشت و پەناو یارمەتی دەرتە، خەڵک لێت ئەترسن و ڕێزت ئەگرن، ئەگەر هاتوو ئامۆژگاری دەسەڵاتداری لەڕێ دەرچوو بکەی نەک شوێنی خراپەکەی بکەوی. بیری مردن بکە و لەلای خوای گەورە داوای لێخۆشبوون بکە بۆ مامۆستاکانت و ئەوانەش کە زانستت لێوەرگرتوون، بەردەوام بە لە قورئان خوێندن و زۆر سەردانی گۆڕستان بکە. لەگەڵ مرۆڤی خراپەکار دامەنیشە تەنها ئەوکاتەی کە ئەتەوێت ئامۆژگاری بکەیت و ڕێگەی ڕاستی خوای گەورەی پێ نیشان بدەی. جوێن و قسەی خراپ بەکەس مەڵێ ئەگەر بانگ بێژ بانگی وت خۆت ئامادە بکە بۆ چوونە مزگەوت خۆت بپارێزە لە ڕژدی و چروکی چونکە ئابڕووی مرۆڤ ئەبات. چاوچنۆک و درۆزن مەبە پۆشاکی سپی لە هەموو بارو دۆخێکدا بپۆشە ئەگەر بە ڕێگەدا ڕۆیشتی سەیری زەوی بکە و ئاوڕ بەلای ڕاست و چەپدا مەدەوە. لە نزا و پاڕانەوەی باشت لەبیرمان مەکە ئەم ئامۆژگاریە وەربگرە و بەجێی بهێنە چونکە بۆ بەرژەوەندی تۆ و موسوڵمانانە. بەم جۆرە ئەم وەسیەتە زۆر بابەتی گرنگی لە نێوەخۆ گرتووە، تکا وایە لەبەر بکرێت و شوێن ئامۆژگارییەکانی ناوی بکەون. دانراوەکانی پێشەوای گەورە ئەبو حەنیفەی نوعمان. سەردەمی پێشەوا سەردەمی نووسین و دانان نەبوو، پێشەواش لەو زانایانە نەبوو کە خۆی تەرخان کردبێت بۆ نووسین و دانانی پەرتووک، بەڵکو شەو تا بەیانی شەونوێژی ئەکرد، ئینجا لە کاتی بوونی نوێژی بەیانی نوێژەکەی بەجێ ئەهێنا پاشان لە مزگەوت دائەنیشت و خەڵکی فێر ئەکرد تاوەکو چێشتەنگاو. دوایی بۆ بەجێهێنانی پێویستیەکانی ئەڕۆیشتە ماڵەوە ئینجا ئەچووە بازاڕ تا ئاگاداری کاری بازرگانی و کاروبارە دنیاییەکانی بێت، سەردانی نەخۆشی ئەکرد یان شوێن لاشەی مردوێک ئەکەوت بۆ ناشتنی مردوەکە، یاخود سەردانی هاوڕێیەکی ئەکرد لە نێوان نیوەڕۆ و عەسریش ئەخەوت. پاشان دوای ئەنجامدانی نوێژی عەسر دائەنیشت بۆ فێرکردنی خەڵکی و وەڵامدانەوەی پرسیارەکانیان، بەم جۆرە وانەوتنەوەکەی شوێنی کاتی نووسین و دانانی پەرتووکی گرتبووە، بۆیە پێشەوا ڕەحمەتی خوای لێبێت دانان و نووسینی پەرتۆکی زۆری نەبوو کە گونجاو و شیاوی پلەوپایەی زانستیەکەی ئەو بێت. لە دانراوەکانی پێشەوا پەرتووکی الفقه الاکبر و الفقه الاوسط، لە زانستی کەلام و پەرتووکی العالم والمتعلم، پەرتووکی الرسالە الی مقاتل بن سلیمان صاحب التفسیر و پەرتووکی الرسالە الی عثمان البتی فقیه البصرە و پەرتووکی وەسیەتنامە کە چەندین وەسیەتی دەنێوەخۆ گرتووە بۆ هاوڕێکانی نووسیوە و پەرتووکی الرد علی القدریە و پەرتووکی زانست بوون. ئەم پەرتووکانەی باسمان کردن هەموو ئەو پەرتووکانە نین کە ئەبوو حەنیفە لە دوای خۆی بەجێی هێشتبێ، بەڵکو لە ڕاستیدا زۆرێک لەو پەرتووکانەی کە هاوڕێیەکانی دایانناون، بە تایبەتی دوو هاوڕێ نزیکەکەی ئەوانیش ئەبوو یوسف و محەممەدی کوڕی حەسەن، لە ڕاستیدا هی پێشەوان، خۆی پێداچۆتەوە و ڕێنووسەکەی هی ئەوە و لە ناوەڕۆکەکانی ڕازی بووە. واتە تەنها نووسینەکەی هی ئەوان بووە. گۆتن و بیرۆکەکەش هی پێشەوا بووە، وەرگێڕ. ئەمانە هەرچەندە ناوی دیکەی لەسەرە بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە ئەم پەرتووکانە هی پێشەوا نییە، بۆ نموونە پەرتووکەکانی، السیرە الصغیر و السیرە الکبیر، ناوی محەممەدی کوڕی حەسەنی لەسەرە وەکوو پەرتووکی المبسوط ناوی دانەرەکەی هەمان محەممەدی کوڕی حوسەینی لەسەرە. کە ئەو بابەت و پسیارانە دەنێوە خۆ ئەگرێت ئەبو حەنیفە فتوا و بڕیاری شەرعی لەسەر داوە وە بۆ نموونە هەردوو پەرتووکی الاثار یەکێکیان لە دانانی ئەبو یوسف ئەوی دیکەش لە دانانی محمد وە هەردوو پەرتووکەکەش لە ڕێنووسی پێشەوای گەورەیە. بەڵا و ناخۆشیەکانی پێشەوای گەورە ئەبو حەنیفەی نوعمان. هەندێک جار مرۆڤ سەری سوڕ ئەمێنێ لەو کاتەی گوێ بیست ئەبێت یاخود ئەبینێت زانایانی موسڵمان ئەزیەت و ئازار ئەدرێن، بەڵام ئەمە سەیر و نامۆ نیە چونکە هەموو پێغەمبەران ناخۆشیان دیوە و ئازاریش دراون و وە زانایانیش نزیکترین کەسانێکن لە پێغەمبەران علیهم الصلوة والسلام لە ڕووی شوێن کەوتندا چونکە زانایان باشتر لە خەڵکی ئاسایی پێغەمبەران ئەناسن ئەمەش بەهۆی ئەو زانستەی هەیانە. توانیویانە شوێنپێی پێغەمبەران بکەون، ئێمە ئێستا لەگەڵ پاڵەوانێک یاخود چیایەک لە خۆڕاگریداین لەسەر ناخۆشیەکان، ئەویش پێشەوا ئەبو حەنیفە کە خوای گەورە بەهۆی ئەم ناخۆشی و بەسەرهاتە ئازاربەخشانەوە کە پێیەوە تاقی کردۆتەوە هەندێک لەو ناخۆشی و تاقیکردنەوانە باس ئەکەین تاوەکو ببێتە پەند و ئامۆژگاری بۆ ئێمە و بتوانین لەسەر ڕێچکە و شوێنی ئەو بەڕێگادا بڕۆین. بەڵا و تاقیکردنەوەی یەکەم. لە ساڵی 127 ی کۆچی و ڕۆژانی سەردەمی جێنشین مەڕوانی کوڕی محەممەدی ئەمەوی، لەوکاتەی لەڕێ دەرچووەکان الخوارج بە سەرکردایەتی الضحاک بن قیس الشیبانی کوفەیان داگیرکرد. ضحاک و کۆمەڵێک لە یاریدەدەرانی چوونە لای ئەبو حەنیفە و داوایان لێکرد تەوبە بکات و پەشیمان ببێتەوە. پێشەواش وتی لە چی پەشیمان ببمەوە؟ دووبارە ضحاک فەرمانی پێکرد تەوبە بکات و پەشیمان ببێتەوە، پێشەواش وتی لە چی پەشیمان ببمەوە؟ وتی بە ڕەزامەند بوونت لە دادوەری کردنی نێوان عەلی و معاویە ڕەزای اللە لە هەردووکیان بێت. پێشەوا وتی لەو بارەیەوە گفتوگۆم لەگەڵ ئەکەیت؟ وتی بەڵێ. پێشەوا وتی ئەگەر جیاوازی بیروڕامان هەبوو کێ لە نێوانمان بێت و دادوەرمان بێت؟ وتی فڵانە کەس، پێشەوا وتی ئایا ڕازی ببێتە دادوەر لە نێوانمان؟ وتی بەڵێ. پێشەواش بە ضحاکی وت ئەوا ڕازی بووی بە دادوەری کردنەکە، ئینجا ضحاک وازی لێ هێنا. بەڵا و تاقیکردنەوەی دووەم. کۆمەڵێک لە ڕێدەرچووان الخواریج چوونە لای ئەبو حەنیفە و شمشێرەکانیان لە کاڵانیان هێنابووە دەرەوە، پاشان وتیان لاشەی دوو مردووان لەبەر دەرگای مزگەوت دانراوە، یەکێکیان لاشەی پیاوێکە هێندەی ئارەق خواردۆتەوە تا زگی پڕ بووە، ئینجا بەهۆیەوە کەوتە ئاوزرینگدان و مرد، ئەوی دیکەش هی ژنێکە زینای کردووە دوای ئەوەی زانی زگی هەیە واتە منداڵی لە نێو زگی دایە خۆی کوشت، وتی ئایا لە چ نەتەوەیەکن ئایا جولەکەن؟ وتیان نەخێر، وتی گاوڕن؟ وتیان نەخێر، وتی ئاگر پەرستن؟ وتیان نەخێر، وتی ئایا لە چ نەتەوەیەکن؟ وتیان لەو نەتەوەن کە گەواهی ئەدەن هیچ پەرستراوێک نیە جگە لە اللە، محمدیش صلی اللە علیه وسلم بەندە و نێردراوی خودایە، پێشەوا وتی لەبارەی ئەم گەواهیدانە پێم بڵێن ئایا باوڕەکەیان سێیەکە یا چواریەکە یاخود پێنجیەکە؟ وتیان باوڕهێنانیان سێیەک و چواریەک و پێنجیەکی نیە، وتی ئایا باوڕەکەی چەندە؟ وتیان هەموو باوڕەکەیە واتە باوڕێکی تەواوە، وتی کەوابوو مەبەستی پسیارەکەتان چیە لە کەسانێک کە ئێوە دانتان ناوە بەوەی بڕوادارن؟ وتیان واز بێنە، ئایا ئەمانە لە خەڵکی بەهەشتین یاخود خەڵکی جەهەننەمن؟ وتی ئەگەر ئێوە پشتم تێئەکەن ئەوا لەبارەی دوونەفەرەکە هەمان وتەی پێغەمبەر ئیبڕاهیم علیە السلام ئەڵێم کە لەبارەی گەلێک وتوویەتی کە تاوانەکەیان زۆر گەورەتر بووە لە هی ئەو دوانە، هەروەکو خوای پەروەردیگار لە سوڕەتی ئیبڕاهیم ئایەتی 36 ئەفەرموێ، رب انهن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانه منی ومن عصانی فانک غفور رحیم. جا ئەوەی شوێنی من بکەوێت و بە گوێی من بکات ئەوا بێگومان لە پەیڕەوانی منە، ئەوەش لێم یاخی ببێت ئەوا بێگومان تۆ زۆر لێخۆشبوو مێهرەبانیت. تەفسیری ئاسان، هەمان وتەی عیسا سەلامی خوای لێ بێت ئەڵێم کە لەبارەی گەلێک وتوویەتی تاوانەکەیان زۆر گەورەترە لەو دوانە، هەروەکو اللە سبحانە وتعالی لە قورئانە بە پێزەکەیدا لە سوڕەتی المائدە ئایەتی 118 ئەفەرمێ. ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزیز الحکیم. واتە، جا ئەگەر ئەشکەنجەیان بدەیت لەسەر لادان و تاوانیان ئەوا بەڕاستی بەندەی خۆتن و ئەگەر لێشیان خۆش ببیت ئەوا بەڕاستی تۆ خۆت خوایەکی باڵادەست و دانایت دەزانیت کێ شایستەی لێخۆشبوونە، تەفسیری ئاسان. هەمان وتەی پێغەمبەر نوح علیه السلام لەبارەی ئەو دوانەوە ئەڵێم لەو کاتەی وتیان. هەروەکو خوای پەروەردیگار ئەفەرموێ. قالوا انومن لک واتبعک الارذلون قال وما علمی بما كانوا يعملون ان حسابهم الا علی ربی لو تشعرون وما انا بطارد المومنین. الشعراء ئایەتی 111 بۆ 114. هەندێک لە دەمدەرانی قەومەکەی وتیان ئێمە چۆن باوڕ لەبەر خاتری تۆ بهێنین لە کاتێکدا کە کەسانی هەژار و داماو شوێنت کەوتوون؟ نوح علیه السلام وتی جا من چوزانم ئەوان چ کار و کردەوەیەکیان ئەنجام دەدا من بانگم کردن بۆ ئیمان و بڕوایان هێناوە، حیساب و پرسینەوەیان تەنها لەسەر پەروەردیگاری منە و لەسەر کەسی تر نییە، ئەگەر هەست و هۆشیاریتان هەیە من هەرگیز ئیمانداران دەرناکەم و دڵیان نائێشینم، تەفسیری ئاسان، و قسەی نوح علیه السلام کە وتی، هەروەکو خوای پەروەردیگار ئەفەرمێ. ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم إني إذا لمن الظالمين. سوڕەتی هود ئایەتی 31 هەروەها ناڵێم بەو ئیماندارەنەی لەبەرچاوی ئێوە کەم نرخن خوای گەورە هەرگیز خێریان بەسەردا ناڕژێنێت خوای گەورە خۆی ئاگادارە بەوەی لە دەروونیاندا هەیە بێگومان من ئەو کاتە ئەگەر وا بکەم لە ستەم کارانم. تەفسیری ئاسان. خۆشەویستانم لەبەر خوا تەماشای زیرەکی پێشەوا بکەن چۆن بوو بەهۆی تێگەیشتن و لەبەرکردنی قورئانی پیرۆز و فێربوونی زانستەکان هەوڵی خۆڕزگار کردنی دا لەم بەڵایە، چونکە لەبەرکردنی قورئان و فێربوونی زانستەکانی ئاین مرۆڤ لەو بەڵایانە و تاقیکردنەوانە ڕزگار ئەکات کە بەسەری دێن، هەروەک ئەمە لە پێشەوادا ڕەحمەتی خوای لێبێت ڕوویدا. خۆ ئەگەر هاتوو پێشەوا هەر لە سەرەتادا وەڵامی دابایەوە بەوەی کە هەردووکیان بڕوادارن ئەیان کوشت، چونکە ئەوان باوڕدار بە بێ باوڕ دائەنێن بەهۆی گوناه و تاوانەکان. بەڵا و تاقیکردنەوەی سێیەم کە بەسەر پێشەوای گەورە ئەبو حەنیفەی نوعماندا هاتووە. لە ساڵی 130 کۆچیدا دووبارە پێشەوا تاقی کرایەوە لەو کاتەشدا تەمەنی 50 ساڵ ئەبوو. لێپسراو و والی شاری کوفەش لەو کاتەدا عومەری کوڕی هەبیرە بوو لە سەردەمی بەنی ئومەییەکاندا بەڵا و ناخۆشی لە عێراقدا بەدەر کەوت و زۆر بوو. زانایان لە ماڵی عومەر کۆئەبوونەوە لە ناویاندا ئیبن ئەبی لەیلی و ئیبن شەبرمە و داود بن ئەبی هیندی تێدا بوو، بە هەر یەکێک لەواندا ئیشێکی پێ سپاردن، پاشان بە دوای ئەبو حەنیفەی دا نارد و ئەیویست مۆرەکەی بداتە دەست، بەهۆیەوە هەموو نووسراوێکی فەرمانێکی تازە دەردەچوو. وە ڕاکێشانی هەر ماڵێک یان دراوێک تەنها ئەکەوتە ژێر دەستی ئەبو حەنیفە. بەهۆی مۆرەکەوە تەنها بە ئەبو حەنیفە جێبەجێ ئەبوو، ئەبو حەنیفەش بەمە ڕازی نەبوو، ئیبن هەبیرە سوێندی خوارد ئەگەر مۆرەکە وەرنەگرێت سزای بدات، زانایانیش بە ئەبو حەنیفەیان وت سوێندت ئەدەین بەخوا کە خۆت بە هیلاک ئەدەی، ئێمە برای تۆین هەموومان ئەمەمان پێناخۆشە ڕێچکەی دەربازبوونیش نابینین. ئەبو حەنیفەش وتی، ئەگەر بیەوێت دەرگای مزگەوتی واسطی بۆ ئامادە بکەم و بکەمەوە وتی بۆی ناکەم، ئەوا چۆن داوا لە من ئەکات نوسراوی فەرمانێک مۆر بکەم کە تێیدا ڕژانی خوێنی مرۆڤێک بە ڕەوا دابنێت، پۆلیسی ئەوکاتیش ئەبو حەنیفەی لەسەر ئەم هەڵوێستەی بەنگ کرد و 100 قامچیان لێدا، هەموو ڕۆژێک دە قامچی ئەدرا لەسەر و دەم و چاوی، هەموو لاشەی ئەبو حەنیفەش لە هەموو ئەمانەدا خۆڕاگر و بێدەنگ بوو، سکاڵای بارودۆخی نەئەکرد، شوێنەواری لێدانەکە لەسەر دەم و چاوی مایەوە و دەرکەوت و زۆر خەمبار بوو، ئەترسا لەوەی دایکی بیبینێ و بەهۆیەوە ئازار بچێژێ. دوای ئەوەی دایکی ئەمەی بینی پێی وت، ئەو زانستەی ئەمەی بەسەر تۆدا هێناوە باشتر وایە وازی لێ بهێنی، ئەویش بە دایکی وت، ئەگەر زانستەکەم لە پێناو دونیادا بێت ئەوا دونیام بە دەست ئەهێنا، بەڵام ویستم بزانی من زانستم لە پیسبوون و فەوتان پاراستووە و خۆم تووشی ئەزیەت و ئازار کردووە. خۆشەویستانم پێشەوا بەمجۆرە بوو لە دونیادا سزای چەشت و بەڵام لە دواڕۆژدا خۆی تووشی سزای ئاگری دۆزەخی نەکرد. پێشەوا دیاری لە دەسەڵاتداران وەرناگرێت. مەنسوور 10,000 درهەم و کەنیزەیەکی گەنج ئەکاتە دیاری و بۆ ئەبو حەنیفەی ئەنێرێت. نیاز و نیەتی مەنسوور بۆ ناردنی دیاری خۆشەویستی و دڵسۆزی نەبوو بەرامبەر بە پێشەوا بەڵکو تاقیکردنەوەی پێشەوا بوو لە ڕووی لایەنگرایەتی بۆ مەنسوور. ئینجا ئەگەر پێشەوا دیاریەکەی وەرگرتبایە ئەوە دیارە لایەنگریەتی بەڵام ئەگەر وەری نەگرتایە ئەوە لایەنگری نیە. لەو سەردەمیش وەزیر و ڕاوێژکاری مەنسوڕ پیاوێکی چاک و خاوەن ڕایەکی باش بوو سەبارەت بە ئەبو حەنیفە، ئەویش عەبدولمەلیکی کوڕی حەمەد بوو، ڕاوێژکار چاکەی ئەبو حەنیفەی ئەویست و پێی وت، سوێندت ئەدەم بەخوا ئەمیری بڕواداران هۆیەکی بۆ بڕیاری وەرنەگرتنەکەی تۆ ئەوێت. داوای وەرگرتنی دیاریەکەی لێکرد، بەڵام ئەبو حەنیفە پێگیر بوو لەسەر وەرنەگرتنی دیاریەکە. ئیشەکە بەمەوە نەوەستا، بەڵکو پێشەوا دیاری ڕووبەڕووی لە مەنسوور وەرنەئەگرت، ئەمەش زیاتر لە چەندین جار بوو، ئینجا لە جارێکیان لە مەنسوور پایەی دادوەری پێشکەش بە ئەبو حەنیفە کرد. تاوەکو ئەرکی دادوەریکردن بگرێتە ئەستۆ، بەڵام پێشەوا داواکەی ڕەتکردەوە کە ئەم ئەرکە بگرێتە ئەستۆ، بۆیە مەنسوڕ گومانی برد کە هۆکاری وەرنەگرتنەکە هۆیەکی ڕامیاری لە پشتە، بۆیە بە ئەبو حەنیفەی وت، تۆ ئەگەر ئەرکی دادوەری کردن ناگریتە ئەستۆ بۆ دیاریەکانم وەرناگری، ئەبو حەنیفەش وەڵامی دایەوە کە پێویستە لەسەر هەموو زانایەک لەم سەردەمانەدا ئەم هەڵوێستە و وەڵامە لەبەر بکات و ئیشی پێ بکات، تاوەکو پلە و پایە و ڕێزی پێ گەورە و زۆر بێت، چونکە ئەمە لە وێنەی وانەیەکە لە ئازایەتی و جوامێری و دەستپاکی و شارەزاییە لە ئاییندا. پێشەوا لە وەڵامی مەنسوڕدا وتی، ئەی ئەمیری ئیمانداران هیچ ماڵێکی تایبەتی خۆت بۆ من بە دیاری نەناردووە تا لێتی وەرنەگرم، خۆ ئەگەر هاتوو دیاری تایبەتیت لە ماڵی خۆت بۆم بناردایە ئەوا وەرم ئەگرت. بەڵکو دیاریەکانت لە ماڵی گشتی موسڵمانان بیت المال المسلمین بوو، لەمەدا هیچ مافێکم بەم ماڵەوە نییە تاوەکو وەری بگرم، وە جەنگاوەریش نیم تاوەکو وەک جەنگاوەرەکان بتوانم وەری بگرم و منداڵی ئەوانیش نیم تاوەکو وەک منداڵەکانیان ماڵی ئەوان بخۆم و هەژاریش نیم تاوەکو وەک هەژاران ماڵ وەرگرم. بەم هەڵوێستە جوانە و ئازایانە ئەبو حەنیفە دیارییەکان لە جێنشینی دەستەڵاتداری موسوڵمانان وەرناگرێت بە شێوەیەکی دڵنیاکەرەوەی ئەوتۆ کە ئەمە دەستکاریکردنی موڵک و ماڵی جگە لە خۆیەتی و ئەو موڵک و ماڵەش هی موسوڵمانانە و مافی جێنشین نییە بیکاتە هی خۆی و دەستکاری بکا و بیکاتە دیاری بیبەخشێتەوە. جا مەنسوڕ پلەیەکی گەورەتری پێ سپارد ئەویش سەرۆکی دادوەران بوو. ئەبو حەنیفەش وەکو پێشوو ئەمەی وەرنەگرت، بۆیە مەنسوڕ فەرمانی بەندکردنی ئەبو حەنیفەی دا و سەرەڕای تەمەن گەورەیی و پیر بوونی ئەبو حەنیفە. کۆچی دوایی پێشەوا ئەبو حەنیفەی نوعمان، ڕەزای ئەڵڵای لێ بێ. هەموو شتێک پێویستە سەرەتای هەبێت و بەهەمان شێوەش ئەبێت کۆتاییشی هەبێت، ئەگەر هاتوو بە نەمری مابایەوە ئەبوایە گەورەی مرۆڤایەتی محمد صلی اللە علیه وسلم بوایە بەڵام لەم دونیایەدا هیچ کەس نامێنێت تەنها خوای دروستکەر و بێ هاوتا نەبێت. هەروەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الرحمن ئایەتی 26 بۆ 27 ئەفەرموێ. کل من علیها فان ویبقی وجه ربک ذو الجلال والإکرام. واتە هەموو ئەو کەسانەی لە سەر ڕووی زەوین هەر هەمووی فەوتاو و تیاچووە و دەبێت بمرن، تەنها زاتی پاکی پیرۆزی پەروەردگاری خاوەن بڵندی و ڕێزداری تۆیە کە دەمێنێتەوە. تەفسیری ئاسان. پێشەوا بە میهرەبانی فراوانی خوای گەورە بکەوێت لە ساڵی 150 ی کۆچی و سەردەمی جێنشینایەتی مەنسوڕ کۆچی دوایی کرد، پێشەوا پێش مردنی وەسیەتی کرد لە زەویەکی پاک و داگیرنەکراو و دەستبەسەردا نەگیراودا بمنێژن و لە زەویەک مەمنێژن کە گومانی ئەوە هەبێت ئەمیر دەستی بەسەردا گرتبێت، دوای ئەوەی ئەم وەسیەتە گەیشتە جەعفەر مەنسوڕ ئەوسا ترسا وتی. کێ هەیە داوای لێبوردنی من وەربگرێت لە جیاتی ئەبو حەنیفە چ لە حاڵی زیندووییدا بێت یاخود کۆچی دوایی کردبێت؟ حەسەنی کوڕی عەمارە ئەرکی لاشەی پێشەوای ڕەحمەتی خوای لێ بێت گرتە ئەستۆ. پاشان مەدحی کرد و وتی لاشەیەکی لاوازی هەبوو، ئەویش بەهۆی ئەوەی پەرستشەکان لاشەکەی لاواز کردبوو خەڵکێکی زۆریش ئامادەی ناشتنی تەرمەکەی بوون. گوتراوە 50,000 کەس نوێژی لەسەر کردووە و لەناویاندا ئەبو جەعفەری مەنسوڕ هەبوو کە ئازاریشی دابوو. پێشەوا ڕەحمەتی خوای لێ بێت لە تەنیشتی ڕۆژهەڵاتی بەغدا و لە گۆڕستانی ئەلخیزران بە خاک سپێردراوە، گۆڕەکەی دیار و ناسراوە، خەڵکێکی زۆریش بەهۆی کۆچی دواییەکەی پەرێشان و خەمبار بوون. دوای ئەوەی هەواڵی کۆچی دوایی کردنی ئەبو حەنیفە گەیشتە ئیبن جەریح، گەڕایەوە و پێی دا هەڵگوت و وتی، چ زانستێک لە نێوانماندا ڕۆیشت. ئەو قسانەی پاش کۆچی دواییەکەی لەبارەی پێشەوای گەورە ئەبو حەنیفەی نەعمان وتراوە، ئەگەر مرۆڤ لە کاتی ژیان و لە نێو خەڵکیدا خاوەنی ئاکار و ناوبانگی باشی هەبووبێت، ئەوا ئەم ناوبانگەی ئەمێنێتەوە تا دوای مردنیش، خۆ ئەگەر خاوەنی ناوبانگێکی بەد و خراپ بێت ئەوا ئەم ناوبانگ و خراپەی تا دوای مردنیش ئەمێنێتەوە، ئا ئەمەیە پێشەوا ئەبو حەنیفە ڕەحمەتی ئەڵڵای لێ بێت خاوەنی ڕەوشتی چاک و ناوبانگی باش و گەورە بوو، بۆیە ئەو ئەمرێت و ناوبانگ و باش و چاکەکەی بە درێژایی کات و سەردەمەکان هەر ئەمێنێتەوە. لەمەودوا وتەی هەندێک لە زانایان کە دوای کۆچی دواییەکەی وتویانە باس ئەکەین. یەکەم وتەی فوضەیلی کوڕی عیاض دەڵێت. ئەبو حەنیفە پیاوێکی شارەزا و ناسراو بوو لە شەریعەتدا و دەوڵەمەند بوو، ناسراو بوو بە چاکەکار بۆ هەموو ئەوانەی سەردانیان ئەکرد، بە ئارام و خۆڕاگر بوو لە فێربوونی زانست، چ شەو بوایە یاخود ڕۆژ بوایە وە شەو و نوێژی ئەکرد، زۆر بێدەنگ بوو کەم قسەی ئەکرد تا لە بارەی حەڵاڵ یا حەڕام پسیاریان لێ نەئەکرد قسەی نەئەکرد، حەزی لە دۆزینەوەی ڕاستی بوو لە پارەوپولی دەستەڵاتداران ڕای ئەکرد و وەری نەئەگرت. وتەی دووەم وتەی میلحی کوڕی وەکیع بوو دەڵێ، سوێند بەخوا ئەبو حەنیفە ئەمانەت و سپاردەی لا گەورە بوو، سوێند بە اللە پیاوێکی بەڕێز و گەورە بوو، ڕەزامەندیی خوای گەورەی لە پێش هەموو شتێکەوە دانابوو، ئەگەر لە پێناو خوادا تووشی مەترسی مردن بوایە ئەوا بەرگەی ئەگرت. خودایە وەکو چۆن لە چاکەکاران ڕازی بووی وەهاش لە ئەو ڕازی ببە لە چاکەکارانیش بوو. وتەی سێیەم وتەی فەرموودەناس ئیبن جەریح لە بارەی ئەبو حەنیفەوە کاتێک هێشتا هەر لە سەرەتای ژیاندا بوو وتی، ئەبێتە زانایەکی گەورە دوای ئەوەی کە گەورە بوو وتی بەڕاستی شارەزایە بەڕاستی شارەزایە لە ئایین دوای ئەوەی کۆچی دوایی کرد وتی چ زانستێکی زۆر لە نێوانماندا ڕۆیشت. وتەی چوارەم وتەی حەفسی کوڕی غیاث، ئەبو حەنیفەم لە خەودا بینی و پێم وت، ئەی ئەبو حەنیفە خوای گەورە چی لێ کردی؟ وتی لێم خۆش بوو، وتم چ بیرو ڕایەکت پێ باشە؟ وتی بیروڕای عەبدوڵای کوڕی مەسعود زۆر باشە ڕەزاو ڕەحمەتی اللە لە هەر هەموویان بێ. پێنجەمینیان وتەی شوعبە، دوای ئەوەی هەواڵی کۆچی دوایی پێشەوا ڕەحمەتی ئەڵڵای لێ بێت گەیشت بە شوعبە وتی، ڕووناکی زانست لە شاری کوفە گوژایەوە هەرگیز وێنەی ئەو نابیننەوە. هەندێک لە وتەکانی پێشەوا ئەبو حەنیفەی نوعمان ڕەزاو ڕەحمەتی ئەڵڵای لەسەر بێت. یەکەم، دەڵێت هەر کەسێک زانستەکەی قەدەغە و ڕێگری نەکات لە بێ فەرمانی و لە ڕێ دەرچوون لە فەرمانەکانی خوای گەورە ئەوا لە زەرەر مەندانە. دووەم، ئەگەر شارەزایان الفقهاء و زانایانی ئاینی و دۆستانی ئەولیای خوای گەورە نەبن لە دونیا و دواڕۆژدا ئەوا خوای گەورە دۆستی نییە. سێیەم، غەزاکردنێک دوای ئەنجامدانی فەرزی حەج باشترە لە ئەنجامدانی 50 حەجی سوننەت. چوارەم، هەر کەسێک داوای سەرۆکایەتی بکات بێ ئەوەی شایانی بێت ئەوە هەردەم سەرشۆڕە. پێنجەم، هەر کەسێک بۆ دونیا زانست فێر ببێت ئەوا لە بەرەکەتی زانستەکە بێبەش ئەبێت و خەڵکیش سوودی لێ نابینن. وە هەر کەسێکیش لەبەر ئایین فێری زانست ببێت بەرەکەت ئەکەوێتە ناو زانستەکەی و لەنێو دڵیدا جێگیر ئەبێت خەڵکانی زۆریش سوود لە زانستەکەی وەرئەگرن. شەشەم، دەڵێ گەورەترین گوێڕایەلی کردنی خوای گەورە بڕواهێنانە بە خوا و گەورەترین تاوانیش بێباوڕیە بە خوای گەورە، جا هەر کەسێک شوێن فەرمانی خوای گەورە بکەوێت لە گەورەترین گوێڕایەلیەکان و خۆی بپارێزێت لە گەورەترین تاوانەکان تکا وایە خوای گەورە لێی خۆش بێت. حەوتەم، دەڵێت، نموونەی کەسێک بەدوای فەرموودەدا ئەگەڕێت و لێی تێناگات وەکو کەسێکی دەرمان کۆکەرەوە وایە و دەرمان کۆئەکاتەوە نازانێت ئەم دەرمانانە بۆ چ نەخۆشیەک بەکاردێن تاوەکو دکتۆر دێت بەم جۆرە خوێنەری فەرموودە بەتەواوی لە فەرموودە ناگات تاوەکو شارەزای ئاین، الفقه، دێت و پێی ئەڵێت. هەشتەم، دەڵێت، هەر کەسێک لە بارەی زانستێکەوە قسە بکات و بڕیار بدات و گومانی وابێت خوای گەورە پرسیاری ئەوەی لێ ناکات کە چۆن بڕیار و فتوای داوە لە ئاینی خوای گەورە ئەوە ئاینی لەسەرەخۆ ئاسان کردووە. خاڵی نۆیەم، هەر کەسێک ڕێز لە خۆی بگرێت و دونیا و ناخۆشیەکانی ناوی لا سەرسوک و ئاسان ئەبن، وە هەر کەسێکیش بیەوێت لە سزای دواڕۆژ ڕزگاری ببێت ئەوە گرنگی زۆر بە سزای دونیا نادات. ئێستاش دێینە سەر پەند و ئامۆژگاری لە ژیانی پێشەوا ئەبو حەنیفەی نوعماندا. یەکەم دەڵێت. هەژاری شورەیی نییە بەڵکو نەزانی عەیب و شورەییە. دووەم دەڵێت، زانست خاوەنەکەی بۆ بەرزترین پلەی دونیا و دواڕۆژ بەرز ئەکاتەوە. سێیەم دەڵێت، خوێندن لە سەر هەموو موسوڵمانێکی نێر و مێ واجبە. چوارەم دەفەرموێ، موسڵمان لە بارەی هەموو شتێک هەندێکی لێ ئەزانێت و هەوڵی ئەوە نادات لە هەموو شتێکدا هەمووی بزانێت. پێنجەم دەفەرموێت، تایبەتمەندبوون و ڕووچوون لە بوارێک لە بوارەکانی زانستەکان و شارەزاییەکی تەواو لێی باشترە لەوەی مرۆڤ ڕاڕابێت لە نێوان زانستەکاندا. شەشەم دەفەرموێت،. موسڵمان بەرگەی تەنگ و چەڵەمە و ناخۆشی سەر ڕێگای فێربوون و شارەزابوونی زانست ئەگرێت. حەوتەم، دەفەرموێت، موسڵمان هەرگیز بێ هیوا نابێت لە فێربوونی زانست و بەردەوام لە خوا ئەپاڕێتەوە و ئەڵێت، وقل رب زدنی علما، نزا بکە و بشڵێ پەروەردگارا بەردەوام زانست و زانیاری زۆرتر و زیاترم پێ ببەخشە. هەشتەم، دەفەرموێت، موسڵمان فێری زانستی بەسوود ئەبێت تاوەکو سوود و قازانج بە خۆی و موسڵمانان بگەیەنێت. نۆیەم، دەفەرموێت، موسڵمان دوور ئەکەوێتەوە لەو زانستە زیانبەخشەی سوود بە خەڵکی ناگەیەنن وەکو پیشەسازی ئارەق و ماددە بێهۆشکەرەکان و هەموو ئەوانەی کە زیان بە خەڵکی ئەگەیەنن. دەیەم، ئەفەرموێ، ئەگەر هاتوو مرۆڤی زانا کۆچی دوایی کرد، ئەوا ژیاننامەکەی بەهۆی زانستەکەیەوە سوود بە خەڵکی ئەگەیەنێت. یازدەهەم، ئەفەرموێت، موسڵمان هەمیشە دامەزراوە و ئەو بەڵا و ناخۆشیانەی لە دونیادا بەسەری دێن هیچ کاری تێناکات، چونکە ئارامگرتن لەسەر بەڵا و ناخۆشیەکان و بەرگەکرتنی ئازارەکان لە ڕەوشتی موسڵمانەکانە. دوازدەهەم، دەفەرموێ، دیاری وەرگرتن ئەگەر مەبەست لە بەخشینی دیاریەکە بەرژەوەندیەکی لە دواوە هەبێت و بەهۆیەوە خوای گەورەی لێ بتۆرێت ئەوا هەرگیز دیاریەکە وەرناگرێت با هەرچەندە بە مشار بیکەنە دوو پارچە. سێزدەهەم، دەفەرموێ، هەر کەسێک لە بەر خوای گەورە واز لە شتێکی حەڕام بهێنێت ئەوا خوای گەورە شتی حەڵاڵی باشتری پێ ئەدات لە شتە حەڕامەکە. چواردەهەم، ئەفەرموێ، گۆشتی زانایان ژەهراویە و هەر کەسێک ئازاریان بدات ئەوا سزای خوای گەورە بۆ خۆی مسۆگەر ئەکات. خاڵی پازدەهەم و کۆتایی دەفەرموێت، باشوایە تەرمی مردوو لە شوێنی پاک و دوور لە تاوانکردن تێیدا بنێژرێت. ڕەحمەتی خوای گەورە لە پێشەوای گەورە ئەبو حەنیفەی نەعمان بێت. پێشەوا محەممەدی کوڕی ئیدریسی شافعی. لاپەڕە 51. یەکەم ناو و بنەماڵە لە دایک بوونی. نازناوی ئەبو عەبدوڵڵایە و ناوی تەواوی محەممەدی کوڕی ئیدریسی کوڕی عەباسی کوڕی عوسمانی کوڕی شافعی کوڕی سائیبی کوڕی عەبیدی کوڕی عەبد یەزیدی کوڕی هاشمی کوڕی عەبدولموتەڵیب کوڕی عەبدولمەنافی قوڕەیشی موتەڵیبی هاشمی مەککەییە. شافعی نەوەی دوو هاشمیانە، هاشمی کوڕی عەبدولموتەڵیب و هاشمی کوڕی عەبدولمەناف، چونکە ئەوەی دیکە هاوسەرداری پێکهێنا لەگەڵ شیفائی کچی هاشمی کوڕی عەبدولمەناف، لەوانەش عەبد یەزیدی باپیری شافعی لەدایک بوو. پێشەوا شافعی لە ڕووی مێژووی لەدایکبوونیەوە سێیەم پێشەوایە لە چوار پێشەوایەکە کە تازەگەری و ئایین بوو لە سەدەی دووەمدا، پێشەوا شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت لە غەزەی وەڵاتی فەڵەستین لە ساڵی 150 ی کۆچی لە بنەماڵەیەکی هەژار لەدایک بووە و هەر بە هەژاریش پێگەیشت و زانستی خوێندووە. بە شێوەیەک لە کاتی خوێندنی پارچە خەزەف قوڕی سوورکراو و پارچەی پێستی پاککراو توێکڵی دارخورما ئێسکی مامزی کۆ ئەکردەوە تاوەکو ئەوەی خوێندوویەتی لەسەری بنووسێتەوە. هەروەها ئەچووە فەرمانگەی تۆمارکردن تا لەوێ کاخەزی زیادە کۆبکاتەوە بۆ نووسین. دایک و باوکی لە شاری مەککەوە بەرەو غەززە و عەسقەلان کۆچیان کردبوو تاوەکو بژێوی ژیانیان مسۆگەر بکەن. بەڵام دوای ئەوەی شافعی لە دایک ئەبێت بە ماوەیەکی کورت باوکی کۆچی دوایی ئەکات و محەمەد شافعی هێتیم کەوت. چارەنووسی کەوتە دەست دایکی. ئینجا ئەگەر دایکی ژنێکی ژیر و چاک بێت ئەوا هۆکاری خۆشبەختی و کامەرانی بۆ مناڵەکەی مسۆگەر ئەکات، بەڵام ئەگەر وەها نەبوو ئەوا مناڵەکەی تووشی خراپە و داهاتووێکی ناڕۆشن ئەکات، لەبەر بەختی پێشەوا شافعی دایکی یەکێک بوو لە دایکە ژیر و تێکۆشەرە باشەکان. بەڵگەش بۆ ئەمە جارێکیان دایکی شافعی و ژنێکی دیکە و پیاوێک بۆ گەواهیدان بانگ ئەکرێنە لای دادوەر، جا لەو کاتەدا دادوەر ئەیەوێت هەردوو ژنەکان لە یەک جیا بکاتەوە و بە جیا و یەکە بە یەکە گەواهییەکەیان لێوەربگرێت، بۆیە دایکی شافعی بە دادوەر ئەڵێت بەم شێوەیە نابێت، چونکە خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێت. ان تضل احداهما فتذکر احداهما الاخری. نەوەکو یەکێک لە ئافرەتەکان بیری بچێت با ئەوی تریان بیری بهێنێتەوە، البقرە ئایەتی 282 تەفسیری ئاسان. ئینجا دادوەریش لە سەر ڕای دایکی ڕازی بوو، ئەمەشی بە هەڵێنجانێکی بەهێز دانا و بە بەڵگەشی دانا لەسەر زانایی و شارەزایی هەبوونی بە قورئانی پیرۆز، زانستەکەشی هۆکارێک بوو لە پەروەردەکردنی منداڵەکەی بە پەروەردەیەکی تەندروست و ڕێک و پێک کە بەهۆیەوە محەممەدی کوڕی بووە پێشەوایەکی بەرچاوی گەلی موسڵمانان. پێگەیشتنی زانستی محەممەدی کوڕی ئیدریسی شافیعی ڕەزای ئەڵڵای لێ بێ. فاتیمە خانم کچی عەبدوڵڵای ئەزدی کوڕەکەی خۆی خستە بەر خوێندن تاوەکو قورئان لەبەر بکات، سەرەڕای ئەوەی هەژار و هەتیم و بێ باوک بوو، شافعی لە تەمەنی منداڵیدا چووە قوتابخانە و دایکی هیچی نەبوو تا لە جیاتی کرێی خوێندن بیداتە مامۆستاکەی بۆیە مامۆستاکەی کەمتەرخەمی ئەکرد لە فێرکردنی شافعیدا. بەڵام لەبەر ئەوەی منداڵەکە زۆر زۆر زیرەک بوو سەرنجی مامۆستاکەی بۆ لای خۆی ڕاکێشا چونکە پێشەوا شافعی زۆر وانەکانی لەبەر ئەکرد بۆیە مامۆستاکەی بایەخ و گرنگی تەواوی پێدا بێ ئەوەی کرێی خوێندنی لێوەربگرێت ئینجا پێشەوا شافعی قورئانی پیرۆز و الموطەی لەبەر کرد. لە کاتێکدا هێشتا منداڵێکی دە ساڵان بوو، پاشان گرنگی بە زمانی عارەبی دا و لەو پێناوەشدا چووە دەشت و دە ساڵان لەگەڵ هۆزی هەذەیل ژیانی بردە سەر، تاوەکو لێیانەوە فێری قسەکردن ببێت. هۆزی هەذیل ڕەوانترین هۆزی عارەب بوون، پێشەوا شافعی شیعر و ڕووداوەکانی ڕابردوو و چیڕۆکەکانی ئەم هۆزەی لەبەر کرد. سەرەڕای خوێندنەکەی فێری تیرهاویشتن بوو، بەشێوەیەک دە تیری ئەهاویشت لە هیچیاندا هەڵەی نەئەکرد و لە هەموویان نیشانەکەی ئەپێکا، پاشان گرنگی بە فێربوونی شەریعەت، الفقه، ئەدا هەتا بووە زانایەکی دیار و بەرچاو لەناو گەلی موسوڵماناندا. لە هۆی ئەم گرنگیدانەش چوار گێڕانەوە هەن. گێڕانەوەی یەکەم، ڕۆژێکیان لە سەر وڵاغەکەی بوو، لە دواوەشی نووسەری عەبدوڵڵای زوبێر دانیشتبوو، بەڕێدا ئەڕۆیشتن، پێشەوا تازە پێئەگەیشت و نەوجەوان بوو، ئینجا شیعری شاعیرێکی ئەخوێندەوە، نووسەرەکەشی قامچییەکی بە شێوەی ئامۆژگاری لێ ئەدا و پێی ئەڵێت، کەسانی وەکو تۆ خۆیان کەم و لەکەدار ناکەن، ئایا تا چ ئەندازەیەک شارەزاییت هەیە لەبارەی شەرعەوە؟ بۆیە وتەکەی کاریگەری لە سەر دڵی ئەبێت و خێرا ئەکات لەوەی بەشداری کۆڕی زانستی موسلیمی کوڕی خالیدی زەنجی موفتی شاری مەککە ئەکات و لێیەوە فێری شەرع ئەبێت. گێڕانەوەی دووەم لە ڕێگادا بوو ئەچوو فێری ڕێزمانی عارەبی و وێژە بێت، گەیشت بە موسلیمی زانا و شارەزا لە ئایین. ئینجا موسلیم بە شافیعی ئەڵێت خەڵکی کوێیت؟ وتی خەڵکی مەککەم، وتی ماڵت لە کوێیە؟ وتی لە شعب الخیف، ناوچەیەکە لە مەککە. وتی لە چ هۆزێکی؟ شافعی وەڵامی دایەوە لە هۆزی عبد مناف. موسلیم وتی، بەه بەه، بۆ سەرسوڕمان بەکار دێت. خوای گەورە لە دونیا و دواڕۆژدا ڕێزی لێ گرتووی. ئایا وزە و تێگەیشتنەکەت لە زانستی شەرعدا خەرج کردبایە باشتر نەبوو بۆ تۆ؟ گێڕانەوەی سێیەم شافعی خەریکی شعر فێربوون بوو، کە گەیشتە مونا دەنگێک لە دواوە شافعی پێی وت، خەریکی فێربوونی شەریعەت بە و وزە و توانای خۆت لە فێربوونیدا خەرج بکە، بەڵام گومانی زیاتر لە بارەی ئەم گێڕانەوەیە ئەوەیە ئەمە زیاتر لە ئەندێشە نزیکترە تاوەکو لە ڕاستی و واقع بێت. گێڕانەوەی چوارەم، جارێکیان موسعەبی کوڕی زبێر ئەگاتە شافعی لەو کاتەدا خەریکی فێربوونی شیعر و ڕێزمانی عارەبی ئەبێت، موسعەب پێی ئەڵێت تاکەی خەریکی ئەمە ئەبیت ئەگەر بهاتایە فێری فەرموودە و شەرع بوویتایە بۆ تۆ باشتر بوو. ئینجا لەگەڵ موسعەب چووە خزمەت پێشەوا مالیکی کوڕی ئەنەس و بەئەوی سپارد، لە خزمەت پێشەوا مالیک مایەوە تاوەکو زۆربەی زانستەکەی لەلا خوێند. بەهەمان شێوە چووە لای زانایانی دیکەی شاری مەدینە و زانستی ئەوانیشی خوێند و پاشان چووە عێراق لەوێ لای محەممەدی کوڕی حەسەن مایەوە و لێیەوە فێری زانستی شەریعەت بوو پاشان گەڕایەوە شاری مەدینە. گێڕانەوەی ڕووداوەکان هەرچۆنێک بێت ئەنجام ئەوە بوو خوای گەورە پێشەوا شافعی ئامادە کردبوو لەوەی فێری شەریعەت بێت نەوەک زمان و وێژە فێر ببێت چونکە لە دڵی چەسپاندبوو کە زانستی شەریعەت باشترە لە زمان و وێژەی عارەب. بەم جۆرە پێشەوا شافعی بەردەوام بوو لە ئامادەبوونی کۆڕی زانایان لە بوارە جیاجیاکانی زانستەکاندا لەبەر زۆری هەژاریەکەشی ئەو ئێسکانەی کۆئەکردەوە کە ئەتواندرا لەسەری بنووسرێت. تاوەکو ئەو زانستەی لەلای زانایان خوێندویەتی لاسەری بنوسێتەوە هەموو جار ئەچووە خانەی تۆمارکردنی سەر بە حکومەت و پارچە پەڕاوی فڕێدراوی کۆ ئەکردەوە تاوەکو لەسەریان بنوسێت و ئەیوت. زانست نێچیرە و نووسین بەستنەوەیەتی، با پەتێکی بەهێز نێچیرەکەت ببەستەوە، چونکە کەم ژیرییە مامز ڕاو بکەی و لەنێو خەڵکیشدا بەڕەڵای بکەی. ڕۆژێکیان سندوقی پێشەوا شافعی شوێنی نامینێت لەوەی پارچە ئێسک و پەڕاو و پارچە پێستی نووسراوی لێ دابنێت، هەتا شوێنی پشوودان و شوێنی نووستنەکەشی هەموو گرتبووە و هیچ شوێنێک نەمابوو ئەمانەی لێ دابنێ. بۆیە ویستی هاتە سەر ئەوەی هەرچی زانستە ئەوەی لە پارچە ئێسک و پەڕاو پارچەکانی دیکەدا کۆی کردۆتەوە بە باشی لەبەریان بکات و پێویستی بەم هەموو پارچە کۆکراوانە نەبێت و خۆیانی ڕزگار بکات. پێشەوا شافعی بە ئەندازەیەک زیرەک و بیرتیژ بوو کە ئەگەر ویستبای بەشێک لە پەرتووکێک لەبەر بکات هەوڵی ئەدا لاپەڕەی بەرامبەر دابپۆشێت لە ترسی ئەوەی نەوەک چاوی پێ بکەوێت و لەبەری بکات پێش ئەوەی لاپەڕەی مەبەستدار لەبەر بکات. هۆکاری بەهێزبوونی یادەوەرییەکەشی بەهێزی باوەڕ و یەقین و بڕوایەکی چاک و ڕاستگۆیەکی بێوێنە بوو. سەرەڕای بەهێزی زیرەکی و توانای لەبەرکردنەکەی ئەوە هەیە هەندێک سکاڵای خراپی توانای لەبەرکردنی زانستەکان لای مامۆستاکان ئەکات و خۆی بە کەمتەرخەم دائەنێت و ئەڵێت، سکاڵای خراپ لەبەرکردنم کرد بۆ لای وەکیع ئەویش ڕێنمونی کردم بۆ وازهێنان لە گوناه پێی وتم زانست ڕووناکیە وە ڕووناکی اللەش نادرێتە تاوانبار و گوناهکار. گەشتە زانستیەکانی پێشەوا محمدی کوڕی ئیدریسی شافعی ڕەزای اللە ی لێ بێت. پێشەوا حەزی بە گەشتکردن هەبوو، حەزی ئەکرد لە پێناو فێربوون و زانستا لە وڵاتێکەوە بەرەو وڵاتێکی دیکە بڕوات تاوەکو فێری زانستی ئایین بێت و گوێ لە شاعیران و وێژەوانان بگرێت و بارودۆخی موسڵمانانیش ببینێت. ئێمە ئێستا باسی گەشتکردنەکانی پێشەوا شافعی ئەکەین و لە باسی ئەم گەشتانەشدا ئازار و ناخۆشیەکانی پێشەوا شافعیمان بۆ ڕوون ئەبێتەوە کە لە ژیانیدا چەشتویەتی تاوەکو بووە یەکێک لەو پێشەوا بێهاوتایانەی وەکو نموونە لە هەموو کات و شوێنێکدا بۆ چاولێکردن ئەهێنرێتەوە. گەشتی یەکەمی پێشەوا شافعی بەرەو شاری مەدینەی پیرۆز. پێشەوا شافعی بەردەوام حەزی لە بینینی شاری مەدینە بوو، ئەو شارەی شوێنی سەرەتای بەهێزبوون و بڵاوبوونەوەی ئایینی ئیسلام بووە، دڵی بە ئاوات بوو لەوەی سەردانی گۆڕی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم بکات، هەروەها سەردانی بەقیعیش بکات، پاشان بچێتە خزمەت پێشەوا مالیک و لە بواری شەریعەتدا سوودی لێوەربگرێت. دوای ئەوەی قورئانی پیرۆز و الموطئ ئەو پەرتووکەی فەرموودەکانی پێغەمبەری، صلی اللە علیه وسلم، کۆکراوەتەوە لەبەر بکات، ئەندازەیەکی باشیش فێر ببێت لە زانستی زمان و وێژە و شیعر و ڕەوانبێژیدا، ویستی گەشت بکات بەرەو شاری مەدینە تاوەکو زانستی ئەوێش فێر ببێت. ئینجا سەردانی دەستەڵاتداری مەککەی کرد تاوەکو لە ڕێگەی ئەوەوە بە خزمەت پێشەوا مالیک بگات و لەلای ئەو بخوێنێت. دەسەڵاتداری مەککەش پێشەوا شافعی باش ئەناسی و لەبەر زاناییەکەشی زۆری خۆش ئەویست بۆیە دوو نامەی بۆ نووسی، یەکەمیان بۆ دەسەڵاتداری مەدینە بوو تێیدا پلەوپایەی زانستی شافعی ڕوون کردەوە، دووەمینیش بۆ پێشەوا مالیک بوو تێیدا ئەو ڕۆڵە گەورەی پێشەوا شافعی پێی هەڵەستێت لەگەڵ خەڵکی مەککە و جگە لەوانیش لە بواری کاروباری ئاییندا باس کردبوو. پێشەوا شافعی هەردوو نامەکەی وەرگرت بە دڵخۆشیەکی زۆرەوە گەڕایەوە ماڵەکەی بەشێوەیەک بوو کە گەیشتە ماڵەوە لە خۆشیان بە تووندی لە دەرگای ماڵەوەی دا دایکیشی پێی وت ئەوە کێیە لە دەرگا ئەدات وتی منم شافعی دایکی پێی وت بگەڕێوە بڕۆ فێرە هەڵسوکەوتی جوان و باش بە ئینجا وەرەوە، دەرگای لێ نەکردەوە بۆیە شافعی بەردەوام بوو داوای لە دایکی ئەکرد کە دەرگای لێ بکاتەوە و داوای لێبوردنی لێ ئەکەرد و پێی ئەوت. هەرگیز جارێکی دیکە بەم شێوەیە لە دەرگا نادەم، بەردەوام بوو لە پاڕانەوەکەی تاوەکو دایکی دەرگاکەی لێ کردەوە، ئینجا شافعی ڕووداوەکەی بۆ گێڕایەوە. پاشان بەرەو شاری مەدینەی پیرۆز گەشتی کرد، کە گەیشتە ئەوێ چووە مزگەوت و نوێژی عەسری ئەنجام دا و پاشان سەردانی گۆڕی پێغەمبەری پێشەوامان محمد، صلی اللە علیه وسلم، و دوو هاوڕێکەی کرد و سەلامی لێ کردن. پاشانیش سەردانی بەقیعی کرد، ئینجا چووە لای دەسەڵاتداری مەدینە و خۆی پێناساند و دەسەڵاتداری مەدینەش شافعی بە پێشەوا مالیک ناساند. دوای ئەوەی پێشەوا مالیک زانی شافعی پلە و پایەیەکی زانستی بەرزی هەیە، زۆری بەخێرهێنا و کردیە میوانی ماڵی خۆی و پێی وت، بەیانی پەرتووکی الموطئت بۆ ئەخوێنمەوە و فێرت ئەکەم. پێشەوا شافعی پێی وت لەبەرم کردووە، بۆیە پێشەوا مالیک داوای لێ کرد الموطئ بخوێنێتەوە، ئینجا پێشەوا شافعی بەردەوام بوو لە خوێندنەوەی کتێبی الموطئ بۆ پێشەوا مالیک هەتاوەکو لە ماوەی چەند ڕۆژێکی کەمدا تەواوی کرد. بۆیە پێشەوا مالیک لەم زیرەکیەی پێشەوا شافعی زۆر دڵخۆش بوو، ئینجا شافعی لە مزگەوت و لە خزمەت پێشەوا مالیک دەستی بە وانە خوێندن کرد و بەردەوام بوو لە سەری، بە بێ دواکەوتن و بە ڕێک و پێکیش ئامادەی وانەکان ئەبوو. هەر وانەیەکیشی لای پێشەوا بخوێندبایە ئەوە ئەینووسیەوە، پێشەوا مالیکیش سەرنجی ئەدایە و زۆری پێ گرنگ بوو. پێشەوا شافعی 18 مانگ بە میوانی لای پێشەوا مالیک مایەوە و بەردەوام لەگەڵی بوو چ لە ماڵەوە یاخود لە مزگەوتدا. پێشەوا مالیک بە خۆی خواردن و خوارنەوەی پێشکەش ئەکرد لەگەڵ خۆی ئەبرد بۆ نێو کۆڕی زانستیەکەی کە لە نێو مزگەوت بوو. دوای ئەوەی پێشەوا مالیک پەرتووکی الموطئ بۆ فێرخوازان ئەخوێندەوە ئەوا شافعی یارمەتی فێرخوازانی ئەدا لە نووسینەوەی الموطئ و پێی ئەوتنەوە تاوەکو ئەوانیش ئەیان نووسیەوە، تا وای لێهات خەڵک پێشەوا شافعیان ناسی و ڕێزی شایستەی ئەویان زانی و پلە و پایەی لای ئەوان بەرز بۆوە. بەم جۆرە شافعی زانستی شەرع لە پێشەوا مالیک فێر بوو، یادەوەری خۆی بە زانستی زیاتر بەهێز کرد و فەرموودەشی لەلا خوێند. ئینجا شافعی چووە خزمەت مامۆستا و زانایەکانی دیکەی شاری مەدینە و لەلای هەموویان زانستی خوێند. ئەو شتە سەیرانەی شافعی لە مەدینەی پیرۆزدا بینی. بێگومان هەر مرۆڤێک بچێتە هەر شوێنێک دوای شوێنی لەدایک بوونی و تێیدا بژی و لەگەڵ بارودۆخەکەی ڕابێت ئەوا لە شوێنە تازەکەی هەندێک شتی سەیر و سەمەرە ئەبینێت. ئینجا پێشەوا شافعی چوار شتی سەیری لە شاری مەدینەی پیرۆزدا بینی. یەکەم، داپیرەیەکی لەوێ بینی تەمەنی 21 ساڵ بوو. دووەم، پیاوێکی زۆر قەرزاری بینی کە دادوەر لەبەر قەرزی خەڵک بەلای کابراوە بڕیاری بێبەشبوونی لە ماڵی کابرایەکە واتە قەرزارەکەدا. سێیەم، پیاوێکی پیری 90 ساڵەی بینی بە ڕۆژ بە پێ پەتی ئەسوڕایەوە، خەڵکی فێری گۆرانی ئەکرد، کاتێکیش کاتی نوێژکردن ئەهات ئەوا بە دانیشتنەوە نوێژی ئەنجام ئەدا. چوارەم، دەسەڵاتداری شاری مەدینەی بینی پیاوێکی باش بوو، دەسەڵاتدارەکە وتیە بەردەستەکانی خۆی، ئایا بۆچی خەڵک کۆنابنەوە لەبەردەم دەرگاکەمدا هەروەکو لەلای دەسەڵاتدارانی تر کۆئەبنەوە؟ ئەوانیش پێیان وت، تۆ لە کەس نادەی و کەسیش ئازار نادەی. ئەویش وتی، ئایا بەمجۆرەیە؟ دەی بڕۆن پێشەوام بۆ بێنن. ئەوانیش چوون گرتیان و هێنایان، ئینجا بەستیانەوە و لێیان ئەدا. پێشەواش ئەیوت، خوایە پایەدارت بکات لەسەر چ سزام ئەدەی؟ ئەمە بەردەوام بوو تاوەکو خەڵک لێیان کۆبوونەوە. گەشتی دووەمی پێشەوا شافعی بۆ عێراق. پێشەوا شافعی دوای ئەوەی لە شاری مەدینە ئەو زانستەی ویستی فێری بوو خۆی ئامادە کرد بچێت بۆ عێراق بۆ ئەوەی لەوێ بخوێنێت چونکە زانیبووی پێشەوا ئەبو حەنیفە ڕەزای ئەڵڵای لێ بێ لە عێراق ژیاوە و هەر لەوێش کۆچی دوایی کردووە. چەندین زانای لە دوای خۆی بەجێهێشتوون لەوانە ئەو دوو پێشەوایە پایە بەرزە ئەوانیش، ئەبو یوسفی کوڕی حەسەن بوو، دوای ئەوەی خۆی ئامادەکرد بۆ گەشتکردن، چووە خزمەت پێشەوا مالیک و پێی ڕاگەیاند ئەیەوێت بچێت بۆ عێراق، پێشەوا مالیکیش پێی وت پێغەمبەر، صلی اللە علیه وسلم، فەرموویەتی، فریشتەکان باڵی خۆیان بۆ فێرخوازان ڕائەخەن و ڕازیشن لەسەر ئەوەی بۆی هەوڵ ئەدەن. دوایی ماڵئاوایی کردن پێشەوا شافعی بەرەو شاری کوفە بەڕێ کەوت. کە گەیشتە ئەوێ چووە مزگەوت بۆ نوێژ کردن لەو کاتەدا لە نێو مزگەوت کوڕێکی بینی نوێژی ئەکرد شێوازی نوێژ کردنەکەی پێ باش نەبوو بۆیە ئامۆژگاری کرد بەڵام کوڕەکە ئامۆژگاریەکەی وەرنەگرت پاشان کوڕەکە چووە خزمەت ئەبو یوسف و ئیبن حەسەن ئەوانیش لەبارەی نوێژەکەی پسیاریان لێ کرد. کوڕەکە بە هەردووکیانی وت، پیاوێک لە نێو مزگەوتدایە ڕەخنە لە شێوازی ئەنجامدانی نوێژەکەم ئەگرێت. کوڕی حەسەن پێی وت، بڕۆ لای پیاوەکە و پێی بڵێ بە چ کردارێک دەست بە ئەنجامدانی نوێژ ئەکەی؟ کوڕەکە چووە لای شافعی و ئەم پسیارەی لێ کرد، وەڵامی شافعیش ئەوە بوو بە ئەنجامدانی دوو فەرز و سوننەتێک دەست بە نوێژ ئەکەم. کوڕی حەسەنیش بە کوڕەکەی وت بگەڕێرەوە لای ئەو، پرسیاری دوو فەڕز و سوننەتەکەی لێ بکە. دوای ئەوەی کوڕەکە هاتەوە لای شافعی و پرسیاری لێ کرد، شافعی وتی، دوو فەرزەکان نیەت هێنان و اللە اکبری سەرەتای نوێژە، تکبیرە الاحرامە، بەڵام هەرچی سوننەتەکەیە ئەوا بەرز کردنەوەی هەردوو دەستەکانە هەتا ئاستی گوێچکەکان. دوای ئەوەی کوڕەکە هاتەوە خزمەت دوو زانایەکە و وەڵامی شافعی پێ ڕاگەیاندن، وتیان، ئەوە وتەی کەسێکی شارەزایە لە شەرعدا، بۆیە ویستیان شافعی بناسن. هەردووکیان چوونە لای شافعی و پرسیاری زانست و بنەماڵەی و شوێنی لەدایک بوونی لێ کرد. ئینجا شافعی وەڵامی پرسیارەکەی دانەوە. ئینجا کوڕی حەسەن میوانداری پێشەوا شافعی کرد و ڕێگەی پێدا چەندی حەز ئەکا لە پەرتووکەکانی نێو پەرتووکخانەکەی سوود وەربگرێت و لەبەریان بنووسێتەوە. شافعی بە ئەندازەی لە بەرگرتنەوەی ئەو پەرتووکانەی مەبەستی بوون لە خزمەت کوڕی حەسەن مایەوە، کاتێکیش کە ویستی گەشتێکی دیکە بکات ئەو پەرتووکانەی لەبەری گرتبوونەوە نیشانی کوڕی حەسەنی دا، ئەویش زۆری پێ خۆش بوو پشتگیری لێ کرد و 30,000 پارەی دایە بۆ ئەوەی لە گەشتەکەی یارمەتی بدات. شافعیش پارەکەی لێ وەرگرت دوعای چاکەی بۆ کرد. گەشتی سێیەم بۆ وڵاتی فارس. دوای ئەوەی ئەو پەرتووکانەی ویستی لە نێو پەرتووکخانەی محەممەدی کوڕی حەسەن لەبەری گرتەوە لە ساڵی 172 ی کۆچی لە شاری کوفە بەرەو وڵاتی فارس و دەوروبەری بەڕێکەوت. پاشان بۆ باکووری عێراق هەتا گەیشتە باشووری وڵاتی ڕۆم، ئەنادۆڵ، پاشان چووە حەڕان و دواییش بۆ فەلەستین ڕۆیشت. گەشتەکەی دوو ساڵی خایاند، زانیارییەکی باشی بەدەستهێنا لەو زانایانەی کە بە خزمەتیان گەیشت لەم گەشتەیدا، پێشەوا شافعی زیاتر شارەزای کاروبار و ڕەوشت و هەڵسوکەوتی خەڵک بوو، پاشان دوای گەشتەکەی چووە شاری مەدینەی پیرۆز بە مەبەستی سەردان کردنی پێشەوا مالیک، چونکە زۆری حەز ئەکرد بیبینێ، دوای 27 ڕۆژ ئینجا گەیشتە نێو شار و چووە نێو مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، لەوێش نوێژی عەسری بە ئەنجام گەیاند دوای سەلامی لە پێغەمبەر صلی اللە علیه وسلم و دوو هاوڕێکەی ئەبو بەکر و عومەر ڕەزای اللەیان لێ بێت پاشان چووە خزمەت وانەکانی پێشەوا مالیک. دوای ئەوە پێشەوا مالیک بە هاتنەکەی زانی بانگی کردە لای خۆی و بەخێرهاتنی لێ کرد و دەبەرە خۆی وەرینا و بە خەڵکیشی ناساندەوە. داواشی لێکرد وانەکە تەواو بکات، دوای ئەوەی پێشەوا شافعی لە وتنی وانەکە تەواو بوو پێشەوا مالیک بردیەوە ماڵی خۆی، ئینجا پێشەوا شافعی چوار ساڵ و چەند مانگێک لە شاری مەدینە لە خزمەت پێشەوا مالیک مایەوە ڕەزای ئەڵڵای لێ بێت. گەشتی چوارەمی پێشەوا محەممەدی کوڕی ئیدریسی شافعی بۆ یەمەن. پێشەوا شافعی سەردانی شاری مەککەی پیرۆزی شوێنی لەدایک بوونی مامۆستا بەڕێزەکانی کردەوە، پاشان چووە دیدەنی خزمەکانی و داوای یارمەتی دارایی لێکردن تاوەکو هەندێک لە پێویستیەکانی خوێندنی وەک پێداویستی نووسین و گەشتکردن و وەدەستهێنانی زانستی زیاتر لە سەرشانی سووک بکات. بەڵام خزمەکانی وەڵامی داواکەیان نەدایەوە، ئەوە هەیە هەندێکیان چوونە لای دادوەری یەمەن کە ناوی موسعەب بوو ئەو کات لە نێو شاری مەککەدا بوو باسی پێشەوا شافعیان بۆ کرد، دادوەرەکەش پێشەوا شافعی بەخێر هێنا و پێی وت، ئەمیری بڕواداران فەرمانی بۆ نووسیم کە بمکاتە دادوەر لە یەمەن، ئایا لەگەڵمان دێیت بۆ ئەوێ؟ تکا وایە خوای گەورە قەرەبووی یارمەتی نەدانی خزمەکانت بۆ بکاتەوە. پاشان شافعی چووە یەمەن کاری دادوەری گرتە ئەستۆ و هەوڵێکی زۆر باشی لە پێناو چاکەی خەڵکی دا کە لە سەری سوپاس کرا بە دەست پاکی و ڕەوشتی باش و زانستی زۆر ناوبانگی لە نێو خەڵکدا بڵاو بۆوە. ئەم ناوبانگەی لە یەمەنەوە گەیشتەوە شاری مەککە و خەڵکی مەککەش ستایشی شافعیان ئەکرد و بە چاکەیان باس ئەکرد. ئینجا دوای ئەوەی ئەم ستایش کردنە و بە چاک ناوهێنانی شافعی گەیشتەوە لای مامۆستاکەی سوفیانی کوڕی عەینە فەرموودەناس و شارەزا و زانای شاری مەککە کاتێک شافعی بە سەردان هاتبووە ناو مەککە بەخێرهاتنەوەی لێکرد و پێی وت. باسی چاکەکردنی تۆ لەگەڵ خەڵکی یەمەن و بڵاوبوونەوەی ناوبانگی باشەی تۆم پێگەیشتووە لەوەی لەبەر خوا ئەم چاکانەت کردووە. ئەوە هەیە مەچۆرەوە یەمەن، بەڵام ئەم بەگوێی ئامۆژگاری مامۆستاکەی نەکرد و گەڕایەوە یەمەن. دوای ئەوەی گەڕایەوە یەمەن پۆستی دادوەری نەجرانیان پێ سپارد. لەوێش ناوبانگی باشی بڵاو بوویەوە. پێشەوا شافعی هانی خەڵکی ئەدا بۆ سەر سوننەت و یاسای ڕاست و دروست، بەڵام خەڵکی نەجڕانیش هەوڵیان ئەدا شافعی بگۆڕن و هەڵسوکەوت و ڕەفتاری وەکو خۆیان لێ بکەن، هەروەک هەمان هەوڵیان لەگەڵ دادوەری پێشوودا دابوو، بەڵام لە هەوڵەکەیان لەگەڵ پێشەوا شافعیدا سەرکەوتوو نەبوون. شافعی بەردەوام بوو لە بڵاوکردنەوەی دادوەری و ڕاوەدوونانی چەوت و ناڕاستی و خراپە، بەڵام هەموو کاتێک خراپەکاران ئەوانەی ڕقیان لە بەرپابوونی ڕاستی و دادوەریە خڕ بوونەوە بۆ تێکۆشان لە دژی پێشەوا شافعیدا و هەوڵێکی ناڕەوایانە و ستەمکارانەیان دا لە دژی پێشەوا شافعی. لەلای ئەمیری بڕواداران ئەگەر خوای گەورە نەیپاراستبایە نزیک بوو بە کۆتایی هاتنی ژیانی تەواو بێت. شافعی گەڕایەوە مەککەی پیرۆز و کۆڕێکی تایبەتی بۆبڵاوکردنەوەی زانستە شەرعیەکان کردەوە. زۆرێک لە زانایانیش لە کۆڕەکەی بەهرەمەند بوون و گوێیان ئەگرت لە شێوازە تازەکان بۆ هەڵێنجانی بڕیارەکان هەتاوەکو ژیریان پڕ بوو لە زانست و زۆر شتی تازەی لێ فێر بوون و لە ئەنجامیشدا گەواهیان دا لەوەی باڵادەستەیەکی تەواوی هەیە لە زانست و تێگەیشتندا. لەو زانایانەی شایەدی داوە لە باڵادەست بوونی شافعی لە زانست و زانیاریدا پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل کە بە سەردان بۆ جێبەجێ کردنی فەریزەی حەج هاتبووە شاری مەککە و هاتە نێو مزگەوتی مەسجید الحرام و چاوی کەوت بە پێشەوا شافعی و کۆڕە زانستیەکە و دوای ئەنجامدانی گفتوگۆیەکی تێر و تەسڵ لەگەڵ شافعیدا بۆی دەرکەوت کە شافعی خاوەن زانستێکی زۆر و شارەزاییەکی گەورەی هەیە لە شەرعدا بۆیە وتی، لەبارەی فەرموودەوە گفتوگۆمان کرد نەمبینی کەسێک وەک ئەو زانا بێت، پاشان لە بارەی شەرع، فقه، دا گفتوگۆمان کرد لە ئەوم شارەزاتر نەبینی، دوایی گفتوگۆمان لەبارەی قورئانی پیرۆز کرد نەمبینی لە ئەو زاناتر و شارەزاتر بێت. پاشان لە بارەی زماندا گفتوگۆمان کرد زانیم کەوا بۆ خۆی خانەی زمانە لە زمان و وێژەدا، هەرگیز چاوەکانم کەسێکی هەڵکەوتووی وەک ئیمامی شافعی نەبینیوە. گەشتی پێنجەمی ئیمامی شافعی بۆ بەغدا. پێشەوا شافعی چووە بەغداد، بەڵام پێش ئەوەی بگاتە ئەوێ ناوبانگەکەی پێشی کەوتبوو، زانایان و شارەزایان و فوقەها و فەرموودەناسانی وێنەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل و عەبدولڕەحمانی کوڕی مەهدی و ئیسحاقی کوڕی ڕاهویە و باسی زانایەتی و شارەزایەتی و لێهاتوویی پێشەوایان بۆ خەڵکی بەغداد کردبوو. پێشەوا شافعی گەیشتە بەغدا و بووە میوان لای زەعفەرانی کە وێژەوانێکی لێهاتوو و بەتوانا بوو، جگە لەمەش پێوەندییەکی بەهێزی لەگەڵ دەستەڵاتدارانی عێراق هەبوو. پاشان چووە مزگەوتی ڕۆژئاوای بەغدا، ئەو مزگەوتەی کە کۆڕە زانستییەکانی لێ ئەبەسترا و چوو لە لایەکی نێو مزگەوتەکە کۆڕی تایبەتی خۆی لە پێناو سوودگەیاندن بە خەڵک لەوێ کردەوە. تێیدا بنچینە و شێوازەکانی ڕێبازەکەی باس ئەکرد، ئینجا فێرخوازان و زانایانیش چوونە نێو کۆڕەکەی بۆ سوود وەرگرتن لە شارەزایی و زانایەتیەکەی پێشەوادا. شافعی بەردەوام بوو لە سەر بڵاوکردنەوەی زانستەکەی بە پاڵپشت بە هێنانەوەی بەڵگەی زانستی بەهێز لەسەر ئەوەی کە ئەیڵێت، تاوەکو بۆ زانایان ڕوون بەوە کە شافعی خاوەن زانستێکی زۆر و بێ شومارە. لە ئەنجامی ئەمەشدا حەسەنی کوڕی محەممەدی زەعفەرانی گەواهی ئەدات لەوەی خاوەن لێهاتوویی و توانایەکی زۆرە لە زانستدا و لەم بارەیەوە ئەڵێت، فەرموودەناسان خەوتبوون شافعی بەئاگای هێنانەوە، بۆیە ئەوانیش بەئاگا هاتنەوە. زانایان و فەرموودەناسان و شارەزایانی شەرع فوقەها ی خەڵکی عێراق پێشوازێکی بێ وێنەیان لە پێشەوا شافعی کرد، سوودێکی زۆریان بینی لە زانستە زۆرەکەی، خۆشەویستیەکی کەم وێنەیان بۆ دەربڕی، ستایشێکی زۆریان کرد کە شایانی ئەم ستایش کردنە بوو لەبەر زۆری زانست و چاکەی بەرامبەر بە موسوڵمانان بەگشتی. بەم جۆرە خەڵکێکی زۆر سوودیان بینی لە زانستی پێشەوا شافعی. کەسێکیان نەبینی وەک ئەو شارەزا و زانا بێت لە شەرع و وێژە و زمان و شیعر و هەڵێنجانی بڕیارەکان و تێگەیشتنێکی جوان بۆ فەرموودەکانی اللە سبحانە وتعالی. گەشتی شەشەمی پێشەوا شافعی بەرەو میسڕ. پێشەوا شافعی گەشتێکی کرد بۆ میسڕ، هۆیەکەشی ئەوە بوو کە عەباسی کوڕی عەبدوڵڵای کوڕی موسای کوڕی عەبدوڵڵای کوڕی عەباس بانگهێشتی کردبوو تاوەکو بچێتە میسڕ. عەباسیش جێنشینی عەبدوڵڵای کوڕی مەئموون بوو لە میسڕ، بۆیە شافعیش داوەتنامەکەی وەرگرت و بەرەو میسڕ گەشتی کرد. کاتێک پێشەوا شافعی خۆی ئامادە کرد بۆ ئەوەی بەرەو میسڕ بچێت شیعرێکی وت کە ناوەڕۆکەکەی بە کورتی ئەمە بوو، ئێرە جێ ئەهێڵم و ئەڕۆم بەرەو میسڕ، بەڵام من نازانم ئەمە بۆ سەرکەوتن و دەوڵەمەندییە یاخود بۆ مردن و نێو گۆڕ. شافعی لەم شیعرەیدا پرسیاری ئەوە ئەکات ئاخۆ ئایا دەوڵەمەندبوون و سەرکەوتنە ئاوا دڵی بۆ میسر کەمتکێش ئەکات یاخود بۆ مردن و چوونە شوێنی هەتاهەتایی نێو گۆڕە؟ قەدەری اللە وەڵامی دایەوە کە بۆ هەردووکیان ئەچێت، چونکە لەوێ لە میسر دەوڵەمەند بوو بەهۆی ئەوەی هەندێک موڵک و ماڵی میراتی خزم و کەسەکانی بەرکەوت. بەهەمان شێوە سەرکەوتنی بەدەستهێنا بەهۆی بڵاوکردنەوەی زانست و بیروڕاکانی و ڕێبازەکەی لە شەرعدا. پاشان مۆڵەتی ژیانی دونیای تەواو بوو لە میسر لە ساڵی 204 ی کۆچی و لە تەمەنی 54 ساڵی کۆچی دوایی کرد و هەر لەوێش نێژراوە. دوای ئەوەی خەڵکی بەغداد بە نیازی گەشتکردنی پێشەوایان زانی لەوەی بەغداد بەجێ نەهێڵێ و نەچێتە میسڕ، هەموویان چوونە دەر تاوەکو ماڵئاوایی لێ بکەن. لە پێشیاندا ئەحمەدی کوڕی حەنبەل کە یەکێک بوو لە قوتابییە گەورە و بەڕێزەکانی پێشەوا شافعی، ئامادە بوو بۆ ماڵئاوایی کردنەکە. شافعی هەستی بەوە کردبوو مانەوەی لە میسڕ کۆتا شوێنیەتی لەم دونیایە و زۆر شوێن گەڕاوە و مانەوەکەی لەوێ ماوەیەکی زۆر ئەبات، بۆیە جارێکی دیکە ئەحمەدی کوڕی حەنبەل و ئەوەی لەگەڵیەتی لە خەڵکی بەغدا جارێکی تر چاوی بەمانە ناکەوێتەوە. بۆیە سۆزی جوولا و گریا. ئەم گریانەش کاری کردە سەر خەڵکی چواردەورەکەی و ئەوانیشی بە گریان هێنا. کاتێک ئەحمەدی کوڕی حەنبەل لە مەراسیمی ماڵئاوایی کردنەکە گەڕایەوە وتیە ئەوانەی لەگەڵی بوون. شەرع و فقه داخرابوو بەڵام شافعی دەرگاکەی کردەوە. هەندێک لە قوتابییەکانی پێشەوا وەکو عەبدوڵڵای کوڕی زوبێر ئەلحەمیدی و ڕەبیع المەڕاوی و هاوڕێیەتی گەشتەکەیان کرد بۆ میسڕ. شافعی گەیشتە میسڕ و چووە لای خزمەکانی لە نەوەی ئەزد، پاشان ئەوەی زانای بەناوبانگ عەبدوڵڵای کوڕی حەکەم کە یەکێک بوو لە زانا پایەبەرزەکانی میسڕ بە هاتنی شافعی زانی سەردانی کرد بۆ ئەوەی هەندێک لەو ئەرکەی لەسەریەتی بەجێی بهێنێت. چاوی بە شافعی کەوت و پێشوازییەکی گەرمی لێکرد و پەرتووکی الموطا ی لەگەڵ وتەوە، دوای ڕێزگرتنێکی زۆریش 4000 دیناری پێشکەش کرد. دوای گیرسانەوەی پێشەوا شافعی لە میسڕ لەنێو مزگەوتی عەمری کوڕی عاص دەستی کرد بە وانە وتنەوە. هەموو ڕۆژێک دوای نوێژی بەیانی دەستی ئەکرد بە وانە وتنەوە و کۆڕەکەی بەم شێوەیە بە پێی زانستە جۆربەجۆرەکانی دابەش کردبوو. یەکەم ڕاستەوخۆ دوای ئەنجامدانی نوێژی بەیانی هەندێک ئایەتی قورئانی ئەخوێندەوە و ڕاڤەی ئەکردن و پاشان وەڵامی پرسیاری ئامادەبووانی ئەدایەوە بەم شێوەیە بەردەوام ئەبوو تاوەکو ڕۆژ هەڵئەهات. دووەم دوای ئەوەی ڕۆژ ئەڵئەهات و ماوەیەک بەرز ئەبوویەوە هەموویان نوێژی چێشتەنگاو الضحایان ئەنجام ئەدا فێرخوازانی قورئان و تەفسیر ئەڕۆیشتن ئینجا نۆرەی فێرخوازانی فەرموودە ئەهات. پێشەوا شافعی دەستی بە وتنەوەی فەرموودەی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم ئەکرد، پێشەوا ڕەزای اللەی لێ بێت لە کاتی وتنەوەی وانەکاندا ئازادی بیرکردنەوەی تەواوی ئەبەخشی بە قوتابیەکان و پێی ئەوتن، ئەگەر نیشانە و بەڵگەیەکم بۆ باس کردن کە ژیری ئێوە وەری نەئەگرت و بە ناتەواوی دائەنا ئەوا پێی ڕازی مەبن چونکە ژیری پێویستە ڕاستی وەربگرێت. سێیەم کاتێک ڕۆژ ماوەیەکی زۆر بەرز ئەبۆوە و فێرخوازانی فەرموودە ئەڕۆیشتن و نۆرەی فێرخوازانی شەرع، فقه، ئەهات، ئینجا ئەوانیشی فێرە پاک و خاوێنی، طهارە، و پەرستش، عیبادە، مامەڵە، معامەلە، و سنوورەکان، حدود، و شێوازەکانی لەنێو شەرعدا فێر ئەکردن. چوارەم دوای ئەوەی کاتی خوێندنی فێرخوازانی شەرع کۆتا ئەهات فێرخوازانی وێژە و شیعر و ڕێزمان ئەهات ئەوانیشی فێر ئەکردن، بەمجۆرە لەگەڵ فێرخوازەکانی ئەمایەوە تاوەکو نوێژی نیوەڕۆشی ئەکرد ئینجا ئەگەڕایە ماڵەوە و بۆ پشوودان و خوێندنەوە. پێشەوا شافعی بەم شێوەیە ڕۆژەکانی لە بڵاوکردنەوەی زانست و زانیاریدا بەسەر ئەبرد، ئەم ڕەفتارەش هەمان هەڵسوکەوت و ڕەفتاری گەورە پێشەوایان و بانگخوازانە لە هەموو سەردەم و شوێنێکدا. مامۆستا و ڕابەرەکانی پێشەوا شافعی. پێشەوا شافعی سەرەتا لە خزمەت موسلیمی کوڕی خالیدی زەنجی دەستی پێکرد، پاشان چووە خزمەت سفیانی کوڕی عەینە و سەعیدی کوڕی سالم و القەداحی و داودی کوڕی عەبدولڕەحمان العەتار و عەبدولحەمیدی کوڕی عەبدولعەزیزی کوڕی ئەبو داود، لە خزمەت ئەمانە زانستی خوێند، ئەمانە هەموویان زانایانی هەڵکەوتووی شاری مەککەی پیرۆز بوون. بەڵام مامۆستایەکانی خەڵکی مەدینەی پیرۆز ئەمانە بوون، مالیکی کوڕی ئەنەس، ئیبراهیمی کوڕی سەعدی ئەنساری، عەبدولعەزیزی کوڕی محەممەد ئەلدەراوردی، ئیبراهیمی کوڕی یەحیای ئەلئەسامی، محەممەدی کوڕی سەعیدی کوڕی فیدک، عەبدوڵڵای کوڕی نافع ئەلسائیغ بوون. مامۆستاکانیشی لە یەمەن ئەمانە بوون، موتڕەفی کوڕی مازن، هیشامی کوڕی یوسف، عومەری کوڕی ئەبو سەلەمە، یەحیای کوڕی حەسان بوون. مامۆستایانیشی لە عێراق، موحەممەدی کوڕی حەسەن، وەکیعی کوڕی جەڕاح، ئەبو ئوسامە، حەممادی کوڕی ئوسامە، ئیسماعیلی کوڕی عەتیە، عەبدولوەهابی کوڕی عەبدولحەمید بوون. جگە لەوەش پێشەوا شافعی سوودێکی گەورەی بینی لە پەرتووکەکانی محەممەدی کوڕی حەسەن و هەروەها لە لێکۆڵینەوەی لە شەرع فقهی عێراقی گفتوگۆکانی لەگەڵ شەرعزانەکاندا سوودێکی بێ پایانی بینی. هەموو ئەمانە ڕێگەی بۆ ئاسان کرد لەوەی بەراوردێک بکات لە نێوان فقهی مەدینە و عێراق و لە نێوان فقه و ژیری عەقڵ و گوازرایەوە نەقڵ، بەهەمان شێوە ئەمە یارمەتیدا بۆ داڕشتنی بنچینە و بنەمای شێواز و ڕێساکانی لە ڕێبازەکەیدا. قوتابیەکانی پێشەوا موحەممەدی کوڕی ئیدریسی شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت. قوتابیەکانی پێشەوا زۆر بوون، ئەمەش لە بەر زۆری گەشتەکانی بوو لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی دیکە. لەمەودوا ژمارەیەک لە قوتابیەکانی پێشەوا ڕەزای ئەڵڵا لە خۆی و قوتابیەکانی بێت لەو شوێنانەی لێی نیشتەجێ بووە باس ئەکەین. یەکەم قوتابیەکانی پێشەوا لە شاری مەککەی پیرۆز. لە دیارترین قوتابیەکانی پێشەوا لە مەککەی پیرۆزدا ئەمانە بوون، ئەبوبەکر ئەلحومومەیدی، ئەبوبەکر محەممەد کوڕی ئیدریس، ئیبراهیمی کوڕی محەممەدی کوڕی عەباس، ئیبراهیمی کوڕی عەبدوڵڵا ئەلجەجی، ئیبراهیمی کوڕی ئەبو حەیە، زوبەیری کوڕی سولەیمانی قوڕەیشی، محەممەدی کوڕی بەشیری شەیبی، موسای کوڕی ئەبو جارود بوون. دووەم قوتابییەکانی پێشەوا لە بەغدا. لە دیارترین قوتابییەکانی پێشەوا لە بەغداددا پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل، حوسەینی کوڕی عەلی ئەلکەرابی، حەسەن سەباح زەعفەرانی، ئەحمەدی کوڕی محەممەدی ئەشعەری، ئەبو ثەور الکەلبی، عەبدولڕەحمانی کوڕی مەهدی، عەبدولڕەحمانی کوڕی عەبدوڵڵای کوڕی سوار العنبەری، عەلی کوڕی زەید، عەبدوڵڵای کوڕی محەممەد عەقیل بوون. سێیەم قوتابیەکانی پێشەوا لە میسر. لە دیارترین قوتابیەکانی لە میسر حەرمەلەی کوڕی یەحیا، یوسفی کوڕی یەحیا بوەیطی، ئیسماعیلی کوڕی یەحیا ئەلمەزنی، محەممەدی کوڕی عەبدوڵڵای کوڕی عەبدولحەکەم و ڕەبیعی کوڕی سلەیمان ئەلجیزی و حەسەنی کوڕی عەبدولعەزیزی جەروی و زەیدی کوڕی بەشری حەضرەمی بوون. نەمتوانی باسی هەموو قوتابیەکانی پێشەوا بکەم چونکە ژمارەیان زۆر زۆرە. هەموویان جوانترین ڕێزی پێشەوا شافعیان ئەگرت کە شایەنی بەرزی پلە و پایەی زانستی ئەو بوو. ئا ئەمە پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەلە پێشەوای ئەهلی سوننەت و جەماعەت لە تەنیشت پێشەوا شافعی بەڕێدا ئەڕوات. پێشەوا سواری گوێدرێژێک بووە و پێشەوا ئەحمەدیش لا تەنیشتەوە ئەڕوات و وانە ئەخوێنێت. کاتێک یەحیای کوڕی مەعین بەمە ئەزانێ ڕەخنە لە ئەحمەدی کوڕی حەنبەل ئەگرێت و پێی ئەڵێت، ئەگەر تۆ لە لایەکی دیکەتا بوایە لە کاتی ڕۆیشتن لەگەڵ پێشەوادا ئەوا بۆ تۆ باشتر ئەبوو. شارەزایی و فقهی پێشەوا شافعی ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێت. شارەزایی و تێگەیشتنی و فقهی پێشەوا نموونەیەکی ڕازاوە و جوانی فقهی بوو لە مێژووی یاسادانان، تەشریعی، ئیسلامدا، چونکە هاوسەنگی و گردبوونەوەیەکی دروست کردبوو لە نێوان تێگەیشتنی فقه و خاوەن ئەزموونی ژیری و بیروڕا لە نێوان تێگەیشتنی فقهی شوێنکەوتن و پابەندبوونی نەقل و فەرموودەدا. ئەو شوێنکەوتن و پابەندبوونی نەقڵەی سوننەت و پێوانەکردن قیاس و بیروڕا هاوسەنگ ئەکات و ئەو شەرعەیە کە سنوورێک دائەنێت بۆ ڕێگاکانی تێگەیشتنی قورئان و سوننەت و ڕێساکانی هەڵێنجان و دەرکردنی بڕیاری شەرعی. بەم جۆرە پێشەوا شافعی توێژینەوەی شارەزایی فقهی زانایانی مەدینە و شارەزایانی فقهی عێراقی کرد و بەراوردی هەردووکیانی کرد. گفتوگۆی لەگەڵ خەڵکی مەدینە و عێراقدا کردوون دوای شارەزابوون و زانیاری و ئەزموونێکی زۆر لە بواری زانستە شەرعییەکاندا، دوای ئەمانە هەمووی ئینجا ڕێبازەکەی لەسەر ئەم بنەمایانە داڕشتووە. ڕەچاوکردنی قورئان و سوننەتی پێغەمبەری پێشەوامان محمد صلی اللە علیه وسلم و کۆدەنگی زانایان و پێوانەکردن قیاس بوو. هەموو ئەو بنەمایانەن کە لە پەرتووکی الرسالە دا باسی کردوون، ئەوانەی کە لە شێوەی ڕێسا و بنەمای تازە و نوێ لە چوارچێوەی فقهی ئیسلامدا لە لای شارەزایان و فوقەها خۆیان ئەنوێنن. جگە لەمە پێشەوا شافعی بنەمای بەچاکدانان، الاستحسان، ی پووچەڵ کردەوە و پەرتووکێکی لەم پێناوەدا دانا بە ناوی ابطال الاستحسان. کە ئەو بنەمایە پێشەوا ئەبو حەنیفە و پێشەوا مالیک لە کاتی دەرکردنی بڕیارە شەرعییەکاندا کاریان پێکردوون. پێشەوا شافعی هۆکاری کارپێنەکردنەکەی ئەم بنەمایە بەم شێوەیە ڕوون ئەکاتەوە، کۆشش کردن و هەوڵدان بۆ دۆزینەوەی بڕیاری شەرعی لەبار و گونجاو بۆ کێشە دیارکەوتووەکان بە ڕێگەی بنەمای بەچاکدانان، الاستحسان، بەبێ ئەوەی پشت ببەستێت بە بنەمایەکی شەرع یاخود دەقێکی قورئان و سوننەت، ئەوا هەوڵێکی پووچەڵ و هەڵەیە، بۆیە ئەنجامەکەشی بەهەمان شێوە بێ بەرهەمە و پووچەڵیشە. بەمجۆرە ڕێبازەکەی لەنێو مەککەی پیرۆز و بەغداد و میسڕ بڵاوبۆوە. بەڵام ئەستێرەی گەشاوەی زیاتر لە میسڕ بوو، بەهۆی گۆڕانکارییەکانی ژینگە و کۆمەڵگاش زۆرێک شتی تازەیان خستە سەر ڕێبازەکەی، بەهەمان شێوە و لەبەر هەمان هۆکاری گۆڕانکاری هەندێک لە ڕا و بۆچوونەکانی خۆشی گۆڕی و هەمواری کردن، بەردەوامیش ئەیوت لە هەر کوێیەک فەرموودەی ڕاست و دروستی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، هەبێت ئەوا ڕێبازی منیش لەوەیە، واتە ڕێبازی من فەرموودەی ڕاست و دروستی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، پێشەوا ڕەزای اللە ی لێبێت ڕقی لە تازە داهێنراوەکان بیدعە لە ئاییندا ئەبۆوە و پێی ناخۆش بوو خۆی لێ ئەپاراست. دانراوەکانی پێشەوا شافعی ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێت. پێشەوا شافعی ڕەزای اللە ی لێ بێت لە خێرایی دانانی پەرتووکەکاندا و لەگەڵ هەبوونی وردبینی و داناییەکی ڕێک و پێک و پێگەیشتوو کەسێکی لێهاتوو و بێ وێنە بوو. ژیری مرۆڤ سەراسیمە ئەما لەوەی ژمارەیەکی زۆری پەرتووکی داناوە لەگەڵ ئەوەی تەمەنیشی زیاتر نەبووە لە 54 ساڵ. پێشەوا شافعی ڕەزای اللە ی لێ بێت 113 پەرتووکی لەبارەی شەرع و ڕاڤەی قورئانی پیرۆز و ئوسوڵ و وێژە و جگە لەمانەش داناوە، زۆربەی ئەم پەرتووکانەشی لە پەرتووکی اللام دا کۆکردۆتەوە بەهەمان شێوە پەرتووکی الرسالە ی داناوە. کە باس لە ڕێسا و بنەماکانی شەرع و اصول الفقه ئەکات، هەروەک کاتێک لە عێراق بوو پەرتووکی الحجەتەی داناوە. هەروەها ئەمانەش پەرتووکەکانی پێشەوا شافعین، الوصایا الکبیرە، اختلاف اهل العراق، وصیە الشافعی، جماع العالم، ابطال الاستحسان، جامع المزنی الکبیر، جامع المزنی الصغیر، الامالی، مختصر ربیع والبیوطی، الاملاء. هەروەها دیوانێکی شیعریشی هەیە و جگە لەمانە لەو پەرتووکانەی بە خۆی نووسیویەتەوە یاخود بیرۆکەکانی هی ئەو بێت و یەکێکی تر بۆی نووسیبێتەوە. بەڵا و ناخۆشیەکانی پێشەوا محەمەدی کوڕی ئیدریسی شافعی ڕەزا و ڕەحمەتی ئەڵای لەسەر بێت. حەماد بەربەری لەلایەن هاڕونە ڕەشید کرابووە دەستەڵاتداری یەمەن لەوکاتەی بەرەو یەمەن ئەچۆ. هەندێک لە قوڕەیشەکان بە حەمادیان وت پێشەوا شافعی بکە بە ڕاوێژکارت بۆ ئەوەی یارمەتیت بدات لە هەڵسوڕاندنی کارەکانتدا لە یەمەندا. چونکە ئەو کەسێکی زانا و قسەی کاریگەر و دامەزراوە و ئەتوانێت پشتی پێ ببەستیت بۆیە حەمادیش ڕازی بوو. ئینجا داوای لە پێشەوا شافیعی کرد کە لەگەڵی بچێت بۆ یەمەن، پێشەوا شافیعیش ڕازی بوو، لەوێ پۆستی لە یەمەن پێ سپێردرا. دەسەڵاتداری یەمەنیش ئەیویست سوود و قازانج لە ناوبانگی چاکە و بەرزی پلەوپایەی زانستی پێشەوا شافیعی ببینێت. بۆ ئەوەی بە هۆی ئەوەوە بتوانێت خۆی پێ دەوڵەمەند بکات و داوای لە پێشەوا شافیعی کرد کە یارمەتی بدات بۆ بەدەستهێنانی پارە و موڵک و بێ ئەوەی مافێکی بەسەر ئەو موڵک و پارانەوە هەبێت. بەڵام پێشەوا شافیعی نەیویست لەم ستەمکردنە و کۆکردنەوەی خواردنی موڵک و ماڵی خەڵک بەشدار ببێت یارمەتی بدات بەڵکو هەمیشە ڕێگەی ڕاست و خوای گەورە بە بیر ئەهێنایەوە و موو بە موو لەگەڵ شەرعی خوای گەورەدا بوو. بەردەوامیش بۆی لە بۆسەدا بوو نەوەک دەسەڵاتدار کردەوەی خراپ یاخود فەرمانی ستەمکارانە دەربکات و هەمیشە ڕێی لێ ئەگرت لەوەی خراپە و خراپەکاری بەرپا بکات. بۆیە دەسەڵاتدار ئەمەی زۆر پێ ناخۆش بوو ئەیویست تووشی بەڵایەکی بکات بۆ ئەوەی خۆ لە پێشەوا ڕزگار بکات. بەڵێ بەمجۆرە دەسەڵاتداری یەمەن نامەیەکی بۆ هاڕونە ڕەشید نووسی لەو کاتەشدا هاڕونە ڕەشید ئەمیری بڕواداران بوو زۆریش ڕقی لە عەلەویە شیعەکان ئەبۆوە و تێیدا نووسیبووی نۆ کەسی شیعە هەن لەگەڵ شافعیدا ئەیانەوێت دژایەتی ئەمیر بکەن و جەنگت لەگەڵ بەرپا بکەن بەم شێوەیە دەستەڵاتداری یەمەن ستەمێکی گەورەی لە پێشەوا شافعی کرد، چونکە بێ ئەوەی ئاگادار بێت بە کار و نیازی نۆکەسەکان ئەوی واتە شافعی لەگەڵ ئەوان هەژمار کردبوو. هاڕونە ڕەشیدیش فەرمانی بۆ دەسەڵاتداری یەمەن دەرکرد کە هەر دە کەسەکە قۆڵ بەست بکات و ڕەوانەی بەغدادیان بکات. دەسەڵاتداری یەمەنیش فەرمانەکەی بەجێهێنا و شافعی لەگەڵ هەر نۆ کەسەکەی گرت و قۆڵ و بازوویان لە ملیان بەستنەوە و بە هەندێک سەربازی تایبەتیدا ڕەوانەی بەغدادی کردن، ئەم ڕووداوەش لە ساڵی 184 ی کۆچی بوو. دوای ئەوەی گیراوەکان گەیانرانە بەغدا و نیشانی هاڕونە ڕەشیدیان دا لەو کاتەشدا محەمەدی کوڕی حەسەنی شەیبانی سەرۆکی دادوەران لەلای هاڕون بوو. هاڕون فەرمانی کوشتنی هەر نۆ شیعەکانی دەرکرد، کاتێکیش نۆرە هاتە سەر شافعی بۆ ئەوەی بڕیارێکیش لەسەر چارەنووسی ئەو واتە شافعی دەربکات، محەممەدی کوڕی حەسەن وتی، ئەی ئەمیری بڕواداران! ئەمە واتە شافعی زانایەکی گەورە و لێهاتوو، شافعیش وتی، ئەی ئەمیری بڕواداران چی ئەڵێی لەبارەی دوو پیاو یەکێکیان بە برای خۆی دام ئەنێت ئەوەی دیکەش بە بەندەی خۆی دام ئەنێت ئایا بەڕای تۆ کامەم خۆشتر ئەوێت؟ هاڕونیش وتی، ئەوەی بە برات دائەنێ. شافعی وتی، ئەی ئەمیری بڕواداران ئێوە نەوەی عەباسن ڕەزای ئەڵڵای لێ بێت، ئێمەش نەوەی موتەڵیبین بۆیە ئێوە ئێمە بە برای خۆتان دائەنێن، بەڵام نەوەی عەلی بە بەندەی خۆیانیان هەژمارمان ئەکەن، ئایا چۆن یارمەتی ئەوان ئەدەم و دژی ئێوە ڕائەوەستم؟ بۆیە هاڕونە ڕەشید لە پێشەوا شافعی خۆش بوو، بە محەمەدی کوڕی حەسەنی سپارد، بەم جۆرە پێشەوا شافعی ناخۆشیەکەی لەسەر لاکەوت. کاتێکیش پیاوێک پرسیاری لە پێشەوا شافعی کرد وتی، ئەی ئەبو عەبدوڵڵا کامەیان بۆ پیاو باشە دامەزراو بێت یاخود تاقی بکرێتەوە؟ پێشەواش وتی، پیاو دامەزراو نابێت تاوەکو تاقی نەکرێتەوە، چونکە خوای گەورە نوح و ئیبراهیم و موسا و عیسا و محمد و پێغەمبەرانی علیهم الصلوة والسلام تاقی کردۆتەوە، ئینجا دوای ئەوەی ئەوان خۆڕاگر بوون دامەزراوی کردوون، بۆیە هەرگیز گومان نەبەن لەوەی لە ناخۆشی و ئازار خەڵاس ئەبن. پاشان شافعی گەڕایەوە شاری مەککەی پیرۆز. کۆچی دوایی پێشەوا محەممەدی کوڕی ئیدریسی شافعی. پێشەوا شافعی بەردەوام بوو لە سەر بڵاوکردنەوەی زانست لە ناوچە جیاجیاکانی سەر زەوی، بەردەوامیش قسەی ڕاست و حەقی ئەکرد جگە لە خوای گەورە ئەگەرنا لە کەسی تر نەئەترسا، بەردەوام بوو لەسەر کاری چاکەخوازی و فێرکردنی فێرخوازان و ڕێنموونی کردنی خەڵکی بۆ سەر ڕێگای ڕاست و دروست تاوەکو لە ئەنجامی تووشبوونی بە نەخۆشیەکی کوشندە تووشی خوێن بەربوونێکی قوڕس هات و لە ماڵەوە کەوت. کاتێکیش مەزنی قوتابی سەردانی کرد و هەواڵی پرسی پێشەوا وتی، خەریکە لە دونیا کۆچ بکەم و جودا ببمەوە لە برایان، پەرداخی مردن بنۆشم و بە خزمەت خوای گەورە شاد ببمەوە، بەڵام سوێند بە اللە. نازانم ئاخۆ گیانم ئەچێتە بەهەشت تاوەکو پیرۆزبایی لێ بکەم یاخود ئەچێتە دۆزەخ تاوەکو سەرەخۆشی لێ بکەم دوایی گریا. پاشان قسەی لەگەڵ کەس و کارەکەی کرد و پێی وتن، ئەگەر مردم بڕۆنە لای دەسەڵاتدار و داوای لێ بکەن کە بمشۆرێت، دوایی کوڕە مامەکەی پێی وت، ئەڕۆین نوێژ ئەکەین ئینجا ئەگەڕێینەوە، پێشەوا شافعیش وتی، ئایا دائەنیشن و چاوەڕێی گیان دەرچوونی من ئەکەن؟ ئێمە ڕۆیشتین و لە مزگەوت نوێژمان ئەنجام دا، پاشان گەڕاینەوە و پێمان وت ئایا نوێژت کردووە؟ وتی بەڵێ، ئینجا داوای ئاوی کرد، کاتەکەش زستان بوو پێمان وت ئایا ئاوی گەرمی تێکەڵ بکەین؟ وتی ئاوی سەفەر جەلی لەگەڵ تێکەڵ بکەن، پاشان بە ماوەیەکی کەم پێش نوێژی بەیانی کۆچی دوایی کرد. ڕەحمەتی اللە ی لێ بێت کۆچی دواییەکەشی لە شەوی هەینی دوایەمین ڕۆژی مانگی ڕەجەبی ساڵی 204 ی کۆچی بوو لە ناوچەی فەستاتی قاهیرە نێژرا، مزگەوتێکی گەورەشیان لە قاهیرە بە ناوی ئەوەوە دروست کردووە، خەم و پەژارەیەک باڵی کێشا بەسەر هەموویان. دوای ئەوەی چوونە لای دەسەڵاتدار تاوەکو وەسیەتنامەکەی جێبەجێ بکەن بەوەی دەسەڵاتدار بیشۆرێت هەروەک خۆی وەسیەتی کردبوو، دەسەڵاتداریش وتی، ئایا پێشەوا قەرزارە؟ وتیان بەڵێ. بۆیە فەرمانی دەرکرد لە ماڵی تایبەتی خۆی قەرزەکەی پێشەوا بدەنەوە. پاشان پێی وتن، بڕۆن تەرمی بشۆرن، ئەوانیش وتیان پێشەوا پێی وتین کە تۆ تەرمەکەی بشۆریت. دەسەڵاتداریش وتی، قەرزدانەوەی من شۆردنی ئەوە، پاشان گەڕانەوە تاوەکو تەرمەکەی بشۆن، بەڵێ دوای شۆردنی تەرمی پێشەوا بەرەو گۆڕستانیان برد، خەڵکیش بە ڕێزێکی زۆرەوە هەوڵی ئەوەیان ئەدا تاوەکو تەرمەکەی لەسەر شانیان دابنێن و بەرەو گۆڕستانی بەرن، ئەمە بەردەوام بوو تاوەکو لە زەوی منداڵەکانی کوڕی عەبدولحەکەم نێژرا. ئەو قسانەی دوای کۆچی دوایی لەبارەیەوە وتراون، پێشەوا محەممەدی کوڕی ئیدریسی شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت. پێشەوا شافعی ڕەزای خوای لێ بێت لە سەردەمێک دا ژیا کە زانای پایە بەرزی زۆری تێدا دەرکەوتبوو، بەڵام پێشەوا لە ناو هەموویاندا هەڵکەوت و ڕێبازەکەی خۆی لە ناوچە جیاجیاکانی زەویدا بڵاو کردەوە. لەبەر نیازپاکی و دڵسۆزی بۆ خوای گەورە و پێغەمبەر صلی اللە علیه و سلم و موسڵمانان، زانایان ستایشێکی زۆری پێشەوایان کردووە، ئا ئێمە ئێستا هەندێک لە وتەی زانایان باس ئەکەین کە لەبارەی پێشەوا شافعی هەم لە کاتی ژیانیدا و هەروەها لە کاتی مردنیشیدا وتوویانە. یەکەم، وتەی سوفیانی کوڕی عەینەی مامۆستای پێشەوا، دەفەرموێت، ئەگەر شافعی مردبێت ئەوا باشترین کەسی سەردەم مردووە، لەو کاتەدا ئەو قسەیەی وت کە پێشەوا شافعی فەرموودەی ئەخوێند لەلای سوفیان و کاتێکیش گەیشتە فەرموودەیەک لەبارەی بەندەکان رقائق لە هۆش خۆی چوو ئەوانی چواردەوری وتیان شافعی مرد، ئینجا سوفیانیش ئەم قسەیەی لەبارەی شافعیەوە وت. وتەی دووەم وتەی فەضلی کوڕی دەکین عومەری کوڕی حەماد دەفەرموێت، نەمان بینیوە و نەمان بیستووە کەسێک هەبێت لە شافعی زیاتر زاناتر و تێگەیشتووتر و لێهاتووتر بێت. وتەی سێیەم، ئەبو ثەور دەفەرموێت، هەر کەسێک گومانی ئەوە ببات یەکێکی هاوتای وەکو محەممەدی کوڕی ئیدریسی شافعی بینیوە لە ڕووی زانایەتی، ڕەوانبێژی، شارەزایی، لێهاتوویی دامەزراوییەوە، ئەوا درۆی کردووە. لە سەردەمی ئەودا هاوتای نەبوو، کاتێکیش کۆچی دوایی کرد کەسێکی دیکە جێگەی ئەو ناگرێتەوە. وتەی چوارەم وتەی ئەبو عوبێید قاسمی کوڕی سەلام دەفەرموێت، هاوتای شافعیم نەبینیوە کە لە ئەو ژیرتر و خواپەرستتر و ڕەوانبێژتر و بیروڕای جوانتر و زاناتر بێت، هەروەها وتی، هیچ پیاوێکی وەکو شافعی لێهاتوو و دانا و زانام نەبینیوە. وتەی پێنجەم، وتەی ئەحمەدی کوڕی حەنبەل پێشەوای ئەهلی سوننەت و جەماعەت ڕەزا و ڕەحمەتی اللە لە خۆی و لە مامۆستاکەی بێت، دەفەرموێت، کەسێکی وەک شافعیم نەبینیوە کە کەم هەڵە بکات لە زانست و زانیاری و تووند و پێگیرتر بێت لەسەر پابەندبوون بە سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. هەروەها وتی، کەسێکی وەک شافعی زاناتر و ڕەوانبێژتر و تێگەیشتووترم نەبینیوە. وتەی شەشەم، وتەی شێخ جونەیدی بەغدادی ڕەزاو ڕەحمەتی اللە ی لێ بێت،. دەفەرموێت شافعی لەو کەسانە بوو هەمیشە زمانی لە ڕاست وتن و ئاییندا ئەجولا. وتەی حەوتەم، وتەی ئەبو مەنسوڕ ئەزهەری، دەفەرموێت پەرتووکەکان و دانراوەکانی شارەزایان و زانایانی ناوچە جیاجیاکانم دیوە و خوێندوومەتەوە، بینیم شافعی لەناویاندا زاناتر و زمانپاراوتر و بیرتیژتر بوو. هەندێک لە وتەکانی پێشەوا موحەممەدی کوڕی ئیدریسی شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت. یەکەم دەفەرموێت. ڕەزامەندبوونی خەڵکی ئاواتێکە و نایەتەدی، کەوابوو بۆ ئامۆژگاری پێت ئەڵێم ڕێگەی سەلامەتی و بەختیاری لای خەڵک نییە، سەرنج بدە ئەوەی بۆ تۆ باشە و هۆکاری بەختیاری دونیا و دینتە پابەندبە پێیەوە. واز لە خەڵک و کاروبارەکەیان بهێنە. دووەم دەفەرموێت، زانست و زانیاری باشترە لە نوێژی سوننەت. سێیەم، پێشەوا شافعی دەفەرموێت، بخوێنە و شارەزا ببە پێش ئەوەی دەستەڵات بگریتە دەست، چونکە ئەگەر دەسەڵاتت گرتە دەست و لێپسراوی کارێکت پێ سپێردرا، ئەوا لەبەر خەریک بوون بە کاری لێپسراویەتیەوە فریای خوێندن ناکەویت و ناتوانیت شارەزا بیت لە ئایین. چوارەم لە وتەکانی پێشەوا دەفەرموێت، هەر کەسێک ڕاستگۆ بێت لە بەرامبەر برایەتی برایەکەیدا ئەوا چاو ئەپۆشێت لە هەڵە و کەموکوڕیەکانیدا. پێنجەم ئەفەرموێت، سەرکەوتن و ڕەوشتی جوان و بەڕێزی و نەرمونیانی زانایان ئەنجامەکەی ڕێزداری و سەربەرزی و ڕازاوەیی و دڵ و دەروونیانە لەلایەن خەڵکی. شەشەم دەفەرموێت، هەر کەسێک زانست بخوێنێت با ورد بێت ئەگەرنا ناوەڕۆکی زانستی لە دەست ئەچێت. حەوتەم، پێشەوا شافعی هەر ئەفەرموێت، هەر کەسێک ئارەزووی دونیاویستی بە شێوەیەکی بەهێز بەسەریدا زاڵ بێت ئەوا ئەبێتە بەندەی خەڵکانی دونیاویست. هەشتەم، ئەفەرموێت، هەر کەسێک دادوەر بێت و هەژار نەبێت لە ژیانی دادوەریدا ئەوا دزە و بە ناڕەوا ماڵی پێکەوە ناوە. نۆیەم، دەفەرموێت، هەر کەسێک بە گوێیەکانی ئامۆژگاری باش یاخود هەر شتێکی لەم شێوەیە ببیستێ ئەوا ئەتوانێت بۆ کەسانی دیکەی بگێڕێتەوە، هەر کەسێکیش بە دڵ وەری بگرێت ئەوا هۆشیار و ئاگادارە، هەر کەسێکیش ئامۆژگاری لە ڕەهەندەکانی کردەوەکە وەربگرێت ئەوا ڕێنموونی کراوە. دەیەم، دەفەرموێت، بەڕێزترین خەڵک لە ڕووی ڕێزەوە کەسێکە ڕێزی خۆی لەبەرچاو نەبێت و خۆی بە بەڕێزتر دانەنێت لە خەڵکی، باشترینیشیان کەسێکە چاکەی خۆی لەبەرچاو نییە و خەڵک بە چاک و باش دائەنێت. یازدەهەم دەفەرموێت، هەر کەسێک بە نهێنی ئامۆژگاری براکەی بکات ئەوا مەبەستی سوود پێگەیاندن و ئامۆژگاری کردنیەتی، هەر کەسێکیش بە بەرچاوی خەڵکەوە ئامۆژگاری بکات ئەوا ڕووشکێنی کردووە و لە جیاتی سوود گەیاندن زیانی پێگەیاندووە. خاڵی دوازدەهەم، ئیمامی شافعی هەم دیسان دەفەرموێت، هاوڕێیەتی کردنی کەسی بێ شەرم و خراپەکار مایەی زەرەرمەندی و شەرمەزارییە لە ڕۆژی دواییدا. خاڵی سێزدەهەمین دەفەرموێت، هەر کەسێک قسەی خەڵکت بۆ بگێڕێتەوە ئەوا قسەی تۆش بۆ خەڵکی ئەگێڕێتەوە، هەر کەسێکیشت ڕازی کرد ئەوا لە ستایش کردنی تۆدا زیادەڕۆیی ئەکات و زیادەی پێوە ئەنێ، بە هەمان شێوە هەر کەسێکت توڕە کرد لە بارەی تۆوە زیادەڕۆیی ئەڵێت و زیادەی ئەخاتە سەر. وتەی چواردەهەمی پێشەوا شافعی ئەفەرموێت، هەر کەسێک چاکەی لەگەڵ کردی ئەوا تۆی بەند کردووە، هەر کەسێکیش فەرامۆشت بکات ئەوا تۆی ئازاد کردووە. وتەی پازدەیەمین ئەفەرموێت، هەر کەسێک خواپەرستی و تەقوا بەهێز و خۆشەویستی نەکات ئەوا لاواز و ناخۆشەویستە. وتەی شازدەهەمینی پێشەوا شافعی دەفەرموێت، هەمیشە فێرخوازانی هەژار و کەمدەست سەرکەوتووتر و لێهاتووترن، من لەکاتی خوێندندا بەزەحمەت پەڕاوم بۆ نووسین دەست ئەکەوت. وتەی حەڤدەهەم دەفەرموێت، هەر کەسێک بە شتی ناڕەوا خۆی پێ جوان بکات ئەوا کەم و کوڕی و تاوانەکانی ئاشکرا ئەبن لای خەڵکی. خاڵی هەژدەهەم دەفەرموێت، خوای گەورە هیچ کەسێک دامەزراو ناکات تاوەکو تاقی نەکاتەوە، چونکە خوای گەورە هەموو پێغەمبەرانی، علیهم الصلوة والسلام، تاقی کردۆتەوە و ناخۆشی بەسەردا هێناون. ئینجا کاتێک خۆڕاگر بوون ئەوا دامەزراوی کردن. وتەی نۆزدەهەم و کۆتایی پێشەوا شافعی بۆ موسڵمانان دەفەرموێت، کەس گومان نەبا لەوەی ڕزگاری ئەبێت لە ئازار و ناخۆشی نێو دونیادا. هەزاران ڕەحمەت لە گیانی پاکی پێشەوا شافعی. پەند و وانە وەرگرتن لە ژیاننامەی. پێشەوا شافعی ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێت. یەکەم گەشتکردن لە شارێکەوە بۆ شارێکی دیکە لە پێناو فێربوونی زانست یاخود بڵاوکردنەوەی ئەرکێکە لەسەر هەموو موسڵمانێک بە گشتی. دووەم، هاوڕێ ئەو کەسەیە لە خۆشی و ناخۆشیدا لەگەڵت بێت و بە ڕاستت دابنێت. سێیەم، نابێت فەرمانی دەسەڵاتدارێکی لەڕێ دەرچووی دوور لە خوای گەورە جێبەجێ بکرێت. چوارەم، هەژاری و نەبوونی شوورەیی نییە، بەڵام شوورەیی ئەوەیە بە سەرشۆڕی و ملکەچی دەست لەبەر خەڵکی پان بکەیتەوە. پێنجەم، خوای گەورە بەرگری لە کەسانی بڕوادار ئەکات و جێگیر و دامەزراویان ئەکات. شەشەم، ڕازیبوونی خەڵک بۆ موسوڵمان لە ڕازیبوونی خوای گەورەیە. حەوتەم، خۆڕاگری و ئارامگرتن مرۆڤ ئەگەیەنێتە مەبەست و ئاواتی خۆی. هەشتەم، بەهێزی بڕوا دەرگای خێر و خۆشی لە دونیا و دواڕۆژدا لەسەر مرۆڤ ئەکاتەوە. نۆیەم، هەر کەسێک چاکە لەگەڵ یەکێک بکات کە خراپەی لەگەڵ کردبێت ئەوا دڵی ئەوی بۆ خۆی دەستەبەر کردووە. دەیەم، هەر کەسێک بیەوێت بە سەلامەتی و بێ ئەوەی خەڵک زیانی پێ بگەیەنێت ژیان بەرێتە سەر، ئەوا پێویستە بە هەموو شێوەیەک نە بە دەست و نە بە زوبان و نە بە چاو ئازاری هیچ کەسێک نەدات. یازدەهەم، هەر کەسێک داوای پلە و پایەی بەرز بکات ئایا زانستی بێت یا شتی تر بێت شەونخونی زۆر ئەبینێت. دوازدەهەم، هاوڕێیەتی کردنی کەسانی خراپەکار مایەی ئابڕووچوون و زەرەر مەندیە لە دواڕۆژدا. سێزدەهەمین و کۆتایی، ئیرەیی حەسوودی بردن تەنها لە دوو شتانە، یەکەم، پیاوێک خوای گەورە زانست و زانیاری پێ بەخشیبێت ئەویش لە نێو خەڵکیدا بڵاوی بکاتەوە. دووەمیش، پیاوێکی دەوڵەمەندە کە بە شەو و بە ڕۆژ ماڵی خۆی ئەبەخشێتەوە. پێشەوا مالیکی کوڕی ئەنەس، ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێت، لاپەڕە 91. ناو و بنەماڵە لەدایک بوونی، مالیکی کوڕی ئەنەس دووەم لە چوار پێشەوایەکەیە لە ڕووی لە دایک بوونیەوە دوای سیازدە ساڵ لە دایک بوونی پێشەوای یەکەم ئەبو حەنیفە لە دایک بووە کە ئەکاتە ساڵی 93 ی کۆچی. پێشەوا مالیک پێشەوای شاری مەدینەی خانەی کۆچ و پێشەوای خەڵکی حیجاز و یەکێک بوو لە شوێنکەوتووی شوێنکەوتووەکان تابعی تابعین شارەزای لە دین لە نێو شاری مەدینە و حەوت شارەزاییەکاندا لە ئەوەدا کۆتایی پێهاتن ئەوانیش واتە حەوت شارەزاییەکان فقهاء السبعە. سەعیدی کوڕی موسەیب و عوڕوەی کوڕی زوبەیر و ئەبوبەکری کوڕی عەبدولڕەحمانی کوڕی حارس، قاسمی کوڕی موحەممەدی کوڕی ئەبوبەکر و عوبەیدوڵڵای کوڕی عوتبەی کوڕی مەسعود، سولەیمانی کوڕی یەسار و خاریجەی کوڕی یەزیدی کوڕی ثابتی ئەنسارییە. پێشەوا مالیک نزیکەی 70 ساڵ ژیا لە خزمەتکردنی ئیسلام و موسوڵمانان، لەدایکبوونی لە سەردەمی دەستەڵاتی وەلیدی کوڕی عەبدولمەلیکی ئەمەوی بوو، لە سەردەمی هارونە ڕەشیدی عەباسی کۆچی دوایی کرد، پێشەوا مالیک هەردوو حکومەتی ئەمەوییەکان و عەباسییەکانی بینی، بە هەمان شێوە بەربەرەکانێ و جەنگی نێوانی بینی و گۆڕانکاری کۆمەڵایەتی و ڕۆشنبیریشی بینی لە نێوان کۆمەڵگای عەرەبی و فارسی و هیندیدا. ناوی تەواوی مالیکی کوڕی ئەنەس کوڕی عامری کوڕی عەمری کوڕی غنیمانی کوڕی خەثیلی کوڕی عەمری کوڕی حاریثە. ئەو لە هاوپەیمانەکانی بەنی تەمیمی کوڕی مەڕڕە بوو. باپیرەی دووەمی ئەبو عامری کوڕی عەمڕ لە هاوڕێیانی پێغەمبەر، صلی اللە علیه و سلم، بوو. جگە لە غەزای بەدر نەبێت ئەگەرنا لە هەموو غەزایەکاندا لەگەڵ پێغەمبەردا بووە. باپیرەی یەکەمی مالیکی کوڕی ئەبو عامر لە گەورە شوێنکەوتووان التابعین بووە، نازناویشی ئەبو ئەنەس بووە. بابیشی ئەنەس تیردروستکەر بووە لە شاری مەککە لە ذی المەڕوەدا کە تێیدا ژیاوە و شوێنێکە وەکو واحەی باکووری شاری مەدینە. ئەنەس بە ئاشکرا خەریکی زانست نەبوو هەرچەندە حەز و ویستیشی لەسەر هەبوو. دایکیشی ناوی غالیە کچی شەریکی کوڕی عەبدولڕەحمانی کوڕی شەریکی ئەزدی بوو. بنەماڵەی مالیک زانا بوون و خەریکی فەرموودە و فتوا و بڕیاردانی شەرعی بوون. پێگەیشتنی زانستیانەی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزاو ڕەحمەتی ئەڵڵای لەسەر بێت. پێشەوا مالیک لە سەرەتادا قورئانی پیرۆزی لەبەر کرد ئینجا فەرموودە پیرۆزەکانی لەبەر کرد، یادەوەریەکی بەهێزی هەبوو بە ئاسانی و بەبێ کەم و کوڕی لەبەری ئەکرد، عادەتەکەی وەها بوو کە گوێی لە فەرموودەیەک ئەگرت گرێیەکی لەو پەتە ئەدا کە لەنێو دەستیدا بوو. ئینجا بۆ هەموو فەرموودەیەک کە گوێبیستی ئەبوو ئەیخوێند گرێیەکی لێ ئەدا. دوایی ئەڕۆیشتە ماڵەوە و بەدواداچوونی بۆ ئەو فەرموودانە ئەکرد کە لەبەری کردبوون. ڕۆژێکیان سێ فەرموودەی لە ئیبن شەهابی گوێ لێ بوو جگە لە یەک فەرموودە نەبێت ئەگەرنا هەمووی لەبەر کردن بۆیە بە خێرایی چووە لای شەهاب پرسیاری ئەو فەرموودەیەی لێ کرد کە لەبەری نەکردبوو. ئیبن شەهابیش پێی وت ئایا لە دانیشتنەکەدا نەبووی؟ مالیک وەڵامی دایەوە بەڵێ. ئیبن شەهاب وتی بۆ لەبەرت نەکردوون؟ وەڵامی دایەوە چونکە سێ فەرموودە بوون تەنها یەک دانەم لەبەر نەکردووە. کوڕی شەهاب وتی هێزی لەبەرکردنی خەڵک لاواز بووە، هەر شتێک لەبەرم کردبێ لەبیرم نەچۆتەوە، ئەو فەرموودانەی لەبەرتن بیانڵێ، مالیکیش بۆی دووبارە کردەوە، کوڕی شەهابیش ئەو فەرموودەیەی پێ وت کە لەبیری نەمابوو. پێشەوا مالیک لە سەرەتای تەمەنی حەزی لە خوێندن نەبوو، بەڵکو حەزی لەوە بوو ببێتە گۆرانیبێژ و بیکاتە سەرچاوەی ژیاندنی خۆی، بەڵام عەفیفە خانمی دایکی ڕێگر بوو لەوەی ببێتە گۆرانیبێژ و فێربوونی زانستە شەرعییەکانی بۆ هەڵبژارد و ویستی بۆی بسەلمێنێت کە شارەزابوون لە ئایین باشترە لە گۆرانی وتن، بۆیە بەرگی زانایانی ئەو کاتەی پۆشی و پێی وت. بڕۆ لای ڕەبیعەی کوڕی باوکی عەبدولڕەحمان کە لەو کاتەدا فێرکار و مامۆستا بوو لە ناوچەکەیان و پێی وت، سەردانی بکە و ئەدەب و ڕەوش فێر ببە پێش ئەوەی زانست بخوێنیت. پێشەوا مالیک لە بارەی ئەو ڕووداوە بۆمان ئەڵێت، تەمەنم پێگەیشت و حەزم لەوە بوو ببمە گۆرانی بێژ، دایکم پێی وتم ئەی کوڕم ئەگەر هاتوو گۆرانی بێژ ڕەنگ و ڕووی ناشیرین بێت کەس گوێ لە گۆرانیەکەی ناگرێت، بۆیە واز لە گۆرانی بهێنە و فێرە زانستە شەرعیەکان بە. بۆیە منیش وازم لە گۆرانی بێژان هێنا و شوێن شارەزایان و زانایانی ئاینی کەوتم و لێیان فێربووم، ئەبینی خوای گەورە چ ڕێزێکی پێداوم. پێشەوا مالیک دەم و چاو ناشیرین نەبوو هەر وەک دایکی پێی وتبوو. زۆر ڕێک و پێک و جوان بوو بەڵکو بۆیە پێی وتبوو تاوەکو واز لە گۆرانی بهێنێت. چونکە ئەیزانی سەرەنجامی گۆرانی وتن سەرەنجامێکی ناخۆش و بە ئازارە لەلای خوای گەورە، جا پێشەوا مالیک پۆشاکی زانایانی پۆشی و ڕۆیشتە قوتابخانەکەی مامۆستا ڕەبیعە. بەم جۆرە پێشەوا مالیک لە تەمەنی منداڵیدا دەستی بە خوێندنی زانستە شەرعیەکان کرد و تا لە دواییدا بووە یەکێک لە پێشەوا ناوازەکانی ئوممەتی موسوڵمانان، بەمەش دایکی پێشەوا گەورەترین و بەنرخترین دیاری پێشکەش بە مرۆڤایەتی و موسوڵمانان کرد. شاری زانست و زانیاری مدینە المنورە یەکێک لەو هۆکارانەی مالیکی کردە پێشەوایەکی دیار و بەرچاو کە هەموو کەسێک ڕێزی ئەگرت هۆکارەکەی ژیان و پێگەیشتنی بوو لەنێو شاری مەدینەی پیرۆزدا. مەدینەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەردەمی منداڵی پێشەوا مالیکدا مەدینە پڕ لە زانا باش و بەناوبانگەکانی شوێنکەوتوان التابعین بوو. لە شاری مەدینەدا قوتابخانەیەکی گەورە هەبوو بۆ فێرکردنی زانستە شەرعیەکان بە هەموو جۆرەکانیەوە، ئەویش لە نێو مزگەوتی پێغەمبەردا بوو صلی اللە علیه وسلم، لە هەموو لایەکانی نێو مزگەوتدا کۆڕێکی زانستی لێ بوو، لە هەر کۆڕێکدا زانایەکی بەتوانا سەرپەرشتی ئەکرد، وەکو ڕەبیعەی کوڕی باوکی عەبدوڕەحمانی کوڕی هەرموز و نافع کوڕی شەهاب و زەهری و محەممەدی کوڕی مونکەدیر و جەعفەر سادقی کوڕی محەممەد باقر سەرۆکی ئالی بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەوێ بوون. لەو دەمەدا هێشتا نزیک بوون لە سەردەمی پێغەمبەر و صلی اللە علیه وسلم هاوڕێ بەڕێزەکانی، بۆیە بڕیار و فتوا شەرعیەکان و فەرموودەکانی پێغەمبەر هێشتا لە دڵدا بە لەبەری مابوونەوە و لەسەر زماندا بوون. شارەزایی الفقهی عەبدوڵڵای کوڕی عومەر و عەبدوڵڵای کوڕی مەسعود و سەعیدی کوڕی موسەیب و ئەوەش کە لە تۆمارەکاندا لە بابەتە شەرعیەکاندا یاخود ئەو حوکم و بڕیارانەی لێیان هەڵێنجابوون هێشتا نەوە دوای نەوە لە کۆڕە زانستیەکاندا ئەوترانەوە. بۆیە موسوڵمانان متمانە و دڵنیاییان بە زانایانی شاری مەدینە هەبووە، چونکە لە قوتابخانەی پێغەمبەرایەتیدا فێر بووبوون و ڕەوشتە چاکەکانی هاوڕێیانیان سەحابەکانیان وەرگرتبوو و بڕیار و حوکمی شارەزایان الفقهاء و زانستەکانی شوێنکەوتووە یەکەمینەکانیان ئەخوێند و توێژینەوەیان لەسەر ئەکرد. زانایان و هاوڕێیان خوا لێیان ڕازی بێت ئەگەر لە شوێنێکی دیکەی جگە لە نێو شاری مەدینە بوونایە و بڕیارێکی شەرعیان دەربکردبا و ئینجا هاتبانە ناو شاری مەدینە و بیانزانیبایە بڕیاری دیکە دەرچووە لە نێو شاردا کە جیاوازە لە بڕیارەکەی ئەوان. ئەگەڕانەوە شوێنی خۆیان و بڕیارەکەی خۆیان ڕاست ئەکردەوە. بەمجۆرە شاری مەدینە کانگا و سەرچاوەی ئایین و شەریعەت و خانەی فەرموودە و کۆڕ و یانەی کۆبوونەوەی زانایان بوو. ئەمە ئەو ژینگەیە بوو کە مالیکی بچووک لە تەمەندا تێیدا لە زانست پێگەیشت و فێری زانستە شەرعییەکان و فەرموودە بوو. زانستی زمانی عارەبی تێدا خوێند، ئەمەش بەهۆی ئەو کۆششە بەردەوام و دانەبڕاوانەی ئەو بوو لە فێربوونی زانستەکانی شەرع لە هەموو بوارەکاندا هەتاوەکو بوو بە پێشەوای شاری مەدینەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و دواییش بوو بە پێشەوای گەورەترین ژمارەی موسڵمانان. خوێندنی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزای اللە ی لەسەر بێت. پێشەوا مالیک لە تەمەنی منداڵیدا چووە بەر خوێندن و سەرەڕای بچووکی تەمەنی فێرخوازێکی بەکۆشش و بێ هاوتا بوو، ئەم کۆششەشی ئەوکاتە دەرکەوت لەوکاتەی باوکی پرسیارێکی لێ ئەکات و مالیکیش نازانێت وەڵامی پرسیارەکەی باوکی بداتەوە، بۆیە باوکی لەبەرامبەر ئەم کەمتەرخەمیەی ئەیترسێنێ و ئاگاداری ئەکاتەوە کە دووبارەی نەکاتەوە. پێشەوا مالیک لەبارەی ڕووداوەکەی نێوان خۆی و باوکی ئەڵێت، بابم توڕە بوو هەڕەشەی لێکردم لەبەرامبەر نەزانینی وەڵامی پرسیارەکە، بۆیە حەوت ساڵان بەردەوام لەگەڵ مامۆستا ئیبن هرمز مامەوە بۆ خوێندن. پێشەوا مالیک هەوڵی ئەدا بە تەنها لای مامۆستاکەی بخوێنێت بۆیە لە کاتی چوونی بۆ لای مامۆستادا هەندێک خورمای لەگەڵ خۆی ئەبرد و ئەیدایە منداڵان و پێی ئەوتن هەر کەسێک پرسیاری مامۆستا بکات بڵێ ئیشی هەیە ئەمەش فێڵێکی گەورە و هەڵسوکەوتێکی باش بوو سەبارەت بە منداڵێکی قوتابی زیرەک بۆ ئەوەی فرسەتی خوێندنی باش وەدەست بهێنێت لە لای ئیبن هرمزدا. لە زۆر پێگیری و حەزلێبوونی پێشەوا مالیک لە خوێندندا و سوود وەرگرتنی لە زانستی مامۆستاکەی ئەوا زۆر لەبەر دەرگای ئیبن هرمز ئەوەستا و ئەمایەوە و بەردەوام لەبەردەم دەرگای مامۆستاکەی هاتوچۆی ئەکرد تاوەکو جولە و دەنگێک لە نزیک دەرگاکەیان دروست بکات و مامۆستاکەشی بیبیستێ. ئینجا کوڕی هورمز ئەیوتە کەنێزەکەی کێیە لەبەر دەرگادا؟ کەنێزەکەش ئەچوە دەرگاکەی ئەکردەوە و ئینجا ئەگەڕایەوە و ئەیوت ئەوە مالیکە کوڕی هورمز بە کەنێزەکەی ئەوت لێی گەڕێ بابێتە ژوورەوە ئەمە زانای خەڵکە. ئەمە دانپێدانان و بڕوانامەیەکی گەورەیە لەلایەن مامۆستاکەی لە کاتێکدا هێشتان تەمەنی بچووک بوو و شاهیدی ئەدا کە ئەبێتە زانایەکی پایەبەرز و پێشەوای خەڵکی. ئەم دانپیانانە لە زمانی ئیبن هورمزەوە بوو چونکە بە قوتابییەکی زۆر باشی دائەنا و چاوەڕێی دوا ڕۆژێکی گەشاوە و ڕوونی لێ ئەکرد. لەو شتانەی بەڵگەن لەسەر پێگیری پێشەوا بۆ خوێندن ئەچووە لای نافع خزمەتکاری عەبدوڵڵای کوڕی عومەر و ئەیویست فێڵێک بدۆزێتەوە تاوەکو فرسەتێکی دەست بکەوێت بۆ ئەوەی لەلای ئەو بخوێنێت، بۆیە ماوەیەکی زۆر لەبەر ڕۆژ ئەمایەوە بێ ئەوەی هیچ شتێک لە گەرمای تیشکی ڕۆژ بیپارێزێت. ئەمایەوە تاوەکو نافع دەرئەکەوت ئینجا مالیک شوێنی ئەکەوت و کاتێک فرسەتی بۆ هەڵئەکەوت پرسیاری زانستی لێ ئەکرد و لەلای ئەخوێند. مالیک خوشکێکی هەبوو ئەم خوشکەی ئەیبینی مالیک بۆ ماوەیەکی زۆر لەبەر تیشکی گەرمای ڕۆژ ئەمایەوە و چاوەڕێی هاتنە دەرەوەی مامۆستاکەی ئەکات تاوەکو لەلای بخوێنێت بۆیە زگی بۆی سوتا و ڕۆژێکیان بە باوکی وت ئینجا باوکی پێی وت، ئەی کچم مالیک فەرموودەی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، ئەخوێنێت و دەرخی ئەکات، بەهەمان شێوە لە زۆر پێگیری مالیک بوو لە پێناو فێربوونی زانست و زانیاریدا چاوەڕێی ڕۆژی جەژنی ئەکرد و ئینجا ئەچووە خزمەت مامۆستاکەی و زانستی لا ئەخوێند، چونکە لەم ڕۆژەدا خەڵک خەریکی ڕۆژی جەژن بوون و تێیدا زانستیان نەئەخوێند و بەمەش کەش و هەوایەکی ئارام و تەنها بۆ پێشەوا مالیک ئەڕەخسا تاوەکو بە درێژایی ئەو ڕۆژە خەریکی خوێندن بێت لای مامۆستاکەی بێ ئەوەی کەسێک هەبێت کاتەکەی لێ بگرێت. پێشەوا مالیک باسی خوێندنی ڕۆژی جەژنمان بۆ ئەکات و ئەڵێت، ڕۆژی جەژن هات و منیش وتم ئەمڕۆ مامۆستاکەم ئیبن شەهاب کەسی لە لا نییە و بە تەنهایە، دوای ئەوەی نوێژ کرا و چوومە بەردەرگای ماڵەوەیان و دانیشتم، گوێم لێ بوو بە کەنێزەکەی خۆی وت بڕۆ تەمەشاکە بزانە کێ لە بەر دەرگایە، هات تەمەشای کرد و بیستم ئەیوت مالیکی قوتابییە، ئیبن شەهابیش وتی بابێتە ژوورەوە، منیش هاتمە ژوورەوە. ئینجا وتی بۆچی نەچوویتەوە ماڵەوەت؟ وەکو ئەوە وابوو بە شێوەیەکی بەڕێزەوە بڵێت ئەمڕۆ بۆچی هاتووی لە کاتێکدا ڕۆژی جەژنە؟ وتم بە بۆنەی ڕۆژی جەژنەوە نییە، وتی هیچت خواردووە؟ وتم نەخێر. ئایا خواردن ئەخۆی؟ وتم پێویستم پێی نییە. وتی ئەی چی ئیشێکت هەیە؟ وتم فەرموودەم فێر بکە. پێی وتم بڵێ. ئینجا منیش لەوحەکانم هێنایە دەرەوە و ئەویش 40 فەرموودەی فێرکردم و پێی وت، زیاترم پێ بڵێ، وتی ئەمە بەستە، چونکە ئەگەر تۆ بە تەواوی ئەم فەرموودانە بزانی و بتوانی بیانگێڕیەوە ئەوا لە فەرموودە زانەکانی، وتم ئەیانزانم، ئینجا لەوحەکانی لێ وەرگرتم و پاشان وتی، فەرموودەکان بڵێوە، منیش فەرموودەکانم بۆ گوتەوە، ئینجا لەوحەکانی پێ دامەوە وتی هەستە بەڕاستی تۆ گەنجینەی زانستی. ئەم هەموو بەردەوامی خوێندنە لە پێشەوا مالیکەوە بوو، بە شێوەیەکی چاڵاکانە و ماندوونەناسانە و خۆشیەوە بە یاریدەدەری بیرتیژیەکەی زانستەکەی ئەخوێند، بۆیە ڕۆڵە خۆشەویستەکانم پێویستە لەسەرمان تێبکۆشین بۆ فێربوونی زانست و بیر و مێشکمان تەنها بە زانستەوە خەریک بکەین و شوێن هەنگاوەکانی پێشەوا مالیک بکەوین تاوەکو پلە و پایەمان لە دونیا و دواڕۆژدا بەرز بێتەوە. بشزانن فریشتەکان باڵی خۆیان بۆ فێرخوازان ڕائەخەن و ڕازین لەسەر فێربوونی زانستیان. ڕابەر و مامۆستاکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی اللە لە خۆی و مامۆستاکانی بێت. پێشەوا مالیک لە خزمەت زۆرێک لە مامۆستای سەردەمەکەی خۆی خوێندووە، ئەوەی بۆ پێشەوا هەڵکەوتووە لە ڕەخسانی هەڵ و ماوە بۆ ئەوەی لەلای مامۆستا و ڕابەرە ناوازە و بلیمەتەکان بخوێنێت بۆ هیچ کەسێک لە سەردەمەکەی ئەودا بەم شێوە باش ڕێکنەکەوتووە. گەیشتووە بە 300 زانا لە شوێنکەوتوان، هەروەها لە شوێنکەوتووی شوێنکەوتوانیش تابعی تابعین گەیشتووە بە 600 زانا. ئەوانەی هەڵبژاردوون کە ناسراون بە ئاییندار و شارەزا و زانا بە ئایین. ئێمە توانای ئەوەمان نییە هەموو مامۆستاکانی پێشەوا باس بکەین، بەڵام هەندێکیان وەکو نموونە باس دەکەین، یەکەمیان ربیعە الرەئی، ربیعە الرەئی یەکەم مامۆستا بوو کە پێشەوا مالیک چووە خزمەتی و زانستی لەلا خوێند. ناوی تەواوی ڕەبیعەی کوڕی باوکی عەبدوڕەحمانی فروغی تیمییە، بە هەندێک لە گەورە هاوڕێیان سەحابەکان و شوێنکەوتووەکانی تابعین گەیشتووە، خاوەن فتوا و بڕیاری شەرعی بوو لە شاری مەدینە جێگەی متمانە و فەرموودە ناسی بوو، پێشەوا مالیک زۆر ڕێزی مامۆستایەکەی ئەگرت و لە دانیشتنەکانیدا قسەی نەئەکرد و هەر کاتێک مامۆستاکەی پرسیاری بکردایە دەستپێشخەری نەئەکرد. ئەگەر دەسەڵاتداران بانگیان بکردبایە نەئەچوو تاوەکو ڕاوێژی بە مامۆستاکەی ڕەبیعە نەبکردبایە، تاوەکو پێشەوا مۆڵەتی لە مامۆستاکەی وەرنەگرێت دانەنیشێت بۆ ئەوەی بڕیار و فتوای شەرعی دەربکات، بە شێوەیەک بوو تاوەکو جارێکیان وتی، لەو کاتەی ڕەبیعەی کوڕی باوکی عەبدولڕەحمان کۆچی دوایی کردووە هیچ خۆشییەک لە زانستی شەریعەتدا نەماوە. خێر و بەرەکەتێکی زۆر و ژیرییەکی ڕەسەن و زمانێکی پاراو و ڕێزێکی ئاشکرا و شێوازێکی چاک لە ئیسلام و خۆشەویستییەکی ڕاستەقینەی هەبوو بۆ برایەکانی. دووەمین مامۆستای عەبدوڵڵای کوڕی هورمز، ئیبن هورمز دووەم مامۆستا و ڕابەر بوو کە پێشەوا مالیک زانستی لەلا خوێندبێت، ناوی تەواوی عەبدولڕەحمانی کوڕی هورمزی ئەلئەعرەج ئەبو داودی مەدەنی بوو. خزمەتکاری ڕەبیعەی حاڕیس کوڕی عەبدولموتەڵیب بوو لە شوێنکەوتووان تابعین بوو، فەرموودەی لە زۆر لە هاوڕێ سەحابە گەورەکانی وەک ئەبو هوڕەیڕە و ئەبو سەعید و ئیبن عەباس و معاویەی کوڕی سوفیان گێڕاوەتەوە. پێشەوا مالیک حەوت ساڵ یا زیاتر زانستی لە ئیبن هورمز وەرگرتووە، ئیبن هورمز زانایەکی بەتوانا بوو بە سوننەت چ لە ڕووی وتە یا کارکردن یا جێبەجێکردنەوە بێت، سەرەڕای بەرزی پلەوپایەی زانستی بەڵام بە خێرایی بڕیاری شەرعی دەرنەئەکرد، هەوڵی نەئەدا وا خۆ دەربخات کە ئەو شایانی ئەوەیە سەرۆکایەتی زانست و بڕیار فتوا دانی شەرعی بگرێتە دەست. هەروەک هەندێک لە زانایانی ئەم سەردەمە هەوڵی بۆ ئەدەن، بەڵام ئەگەر هاتوو پرسیارێکی زانستی شەرعی لێ بکرابایە زۆر بیری لێ ئەکردەوە پێش ئەوەی وەڵامی پرسیارەکە بداتەوە، پێشەوا مالیک زۆر کاریگەر بوو بە ئیبن هورمز لە ڕووی زانست شەرعزانیەکەی. ئیبن هورمز لە ساڵی 148 ی کۆچی و لە شاری مەدینەدا لە تەمەنی 75 ساڵی کۆچی دوایی کرد. سێیەم مامۆستای پێشەوا مالیکی کوڕی ئەنەس نافعی دەیلەمی، نافع سێیەم مامۆستا بوو کە پێشەوا مالک زانستی لەلا خوێندبێ. ناوی تەواوی نافعی کوڕی سەرجیس و نازناوی ئەبو عەبدوڵڵای دیلمی بوو. خزمەتکاری عەبدوڵڵای کوڕی عومەر بوو، بێ فیز و کەم دوو بوو. نافع لە عەبدوڵڵای کوڕی عومەر فێرە زانست و شارەزایی لە ئاییندا پەیدا کردبوو. نافع لەو کەسە زیرەکانە بوو زۆر بە باشی فەرموودەی دەرخ کردبوو. نازناوی فیقهی شارەزای مەدینە و پێشەوای زانستیان لێ نابوو. ئیبن شهاب لە لای نافع فەرموودەی خوێندووە، مالیک زانستی فقه و فەرموودەی لە لای نافع خوێندووە و سوودی لێ وەرگرتووە و فەرموودەکانی ئیبن عومەری لێ وەرگرتووە و لێی فێر بووە. مالیک زۆر متمانەی بە نافع هەبووە و ئەیوت، ئەگەر فەرموودەم لە نافع گوێ لێ بێت کە ئەویش لە ئیبن عومەر گێڕاویەتیەوە ئەوا پێویستم بە هیچ کەسی دیکە نییە تاوەکو لەبارەی ئەم فەرموودەیە لەلای ئەودا خۆمی لێ دڵنیا بکەمەوە. بۆیە فەرموودەناسان وتوویانە، دروستترین فەرموودە ئەوەیە لە مالیک گێڕابرێتەوە، ئەویش لە نافع، ئەویش لە ئیبن عومەر گێڕابیتیانەوە. هەر کاتێکیش شافعی لەم زنجیرەیە فەرموودەی گێڕابێتەوە پێی ئەوترێت زنجیرەی زێڕین، سلسلە الذهب، مالیک ئەیوت لە نیوەی ڕۆژ و کاتی گەرما ئەچوومە خزمەت نافع، بێ ئەوەی لە ڕێگادا سێبەرێک هەبێت وە هەر کاتێک چاوم بە نافع ئەکەوت وام ئەزانی پێشتر نەمبینیوە دوایی سەلامم لێ ئەکرد و دوای ئەوەی ئەچووە ماڵی خۆیان و پێم ئەوت ئیبن عومەر لە بارەی ئەو بابەتەوە چی وتووە؟ وەڵامی پرسیارەکەمی ئەدایەوە و فێرە فەرموودەی ئەکردم. مالیک هەموو کات نافعی لە ماڵەکەی واتە ماڵی نافع ئەبردە مزگەوت و دەستی ئەگرت، چونکە ڕۆشنایی چاوەکانی نەمابوو بینینی لە دەست دابوو و پرسیاری لێ ئەکرد و نافعیش فەرموودەی بۆ ئەگێڕایەوە، ماڵی نافعیش لە نزیک بەقیع بوو. نافع بەر میهرەبانی خوای گەورە بکەوێت لە ساڵی 117 ی کۆچی کۆچی دوایی کرد. چوارەمین مامۆستای پێشەوا مالیکی کوڕی ئەنەس ئیبن شەهابی زەهری، هەروەها پێشەوا مالیک لەلای موحەممەدی کوڕی موسلیمی کوڕی عوبەیدوڵڵای کوڕی شەهابی زوهری قوڕەیشی ئەبوبەکر خوێندوویەتی، ئەو کەسەی توانایەکی بەهێز و بێوێنەی هەبوو لە دەرخکردندا و هەرگیز شتی لەبیر نەئەچۆوە. زانایان لەبارەیانەوە وتوویانە هیچ کەسێکی وەکو ئەو نەماوە کە زاناتر بێت لە ئیبن شەهاب لەبارەی بنەچەکە و ڕابردووەوە، مالیک ئەڵێت ئێمە فێرخوازانێکی زۆر بووین کە ئەچووینە ماڵی ئیبن شەهاب و بە پاڵەپەستۆ بەسەر پلەکانی ماڵەکەیدا سەر ئەکەوتین تاوەکو هەندێکمان بەسەر هەندێکمان دائەکەوتین، هەروەها وتی ئەچووینە ماڵی ئیبن شەهاب کە لە بەنی الدەلیل بوو بەردەرگایەکی جوانی هەبوو، هەموو جار لە سەری دائەنیشتین و هەوڵمان ئەدا تاوەکو زوو بگەینە ئەوێ. مالیک هەندێک زانستی حیکمە، فەلسەفەی لەلای مامۆستاکەی خوێندووە. زەهری سەرنجی هەموویانی بۆ لای خۆی ڕاکێشابوو، هەتا بە شێوەیەک بوو کە جێنشین عومەری کوڕی عەبدولعەزیز نووسیبووی، ئاگاداری ئیبن شەهاب بن و ڕێزی لێ بگرن، چونکە یەکێکی وەکو ئەو نادۆزنەوە کە زاناتر بێت لە مێژوو و زانستی ڕابردوودا. زوهری توانایەکی بەهێزی خوێندنەوەی هەبوو، بۆیە بەردەوام ئاگادار بوو بەسەر زانستەکان. پەرتووکخانەیەکی لە ماڵەوە هەبوو پەرتووکی زۆر ئەخوێندەوە و ڕۆژانە زیاتر بە پەرتووکەکانیدەوە خەریک بوو. دوای ئەوەی وانەی بە فێرخوازان ئەوتەوە لەو ڕووداوە سەیرانەی سەبارەت بە خوێندنەوەی زۆر و فەرامۆشکردنی کارەکانی دونیا، ئەگێڕنەوە لەبەر ئەوەی زۆری بەردەوام پەرتووکی ئەخوێندەوە خێزانەکەی پێی ناخۆش ئەبێت و ڕۆژێکیان پێی ئەڵێت سوێند بە اللە ئەم پەرتووکانە بۆ من ناخۆشترە لە سێ هەوێ واتە ئەگەر مێردەکەی سێ ژنی دیکەی هەبێت هێشتا پەرتووکەکانی لەلا ناخۆشترە چونکە هەموو کاتی مێردەکە ئەبەن بۆیە زۆری خاوەن ڕۆشنبیریەکی زۆر و بەرز بوو. لە هەموو خەڵکیش زاناتر بوو. سەبارەت بە زانستی بنچەناسی، علم الانساب، دا لە ساڵی 124 ی کۆچی لە شاری شەغبی سەر سنووری فەڵەستین کۆچی دوایی کردووە. پێنجەم مامۆستا جەعفەری سادق مامۆستای پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی اللە لە هەردووکیان بێت. هەروەها لەو مامۆستا و ڕابەرە ناوازانەی پێشەوا مالیک زانستی لێوەرگرتوون و خوێندوویەتی لەلایان پێشەوا جەعفەری کوڕی محەممەدی کوڕی عەلی کوڕی حوسەین ناسراو بە جەعفەر سادق و سەرۆکی ئالی بەیت بوو لە شاری مەدینەی پیرۆز. پێشەوا جەعفەر بە شێوەیەک خاوەن زانست و تەقوا و ڕێز و لێبوردە بوو کە کەس پێشی نەئەکەوتەوە. زانایەکی هەڵکەوتوو بوو، دانایەکی بێ هاوتا و وێژەزانێکی بەتوانا و زاهید و خواپەرستێکی بێ وێنە بوو. میانڕەو بوو لە هەموو شتێکدا و کەسایەتیەکی کۆمەڵایەتی هەبوو. پێشەوا جەعفەر شایانی ڕێز و ستایش کردن بوو، وتەکانی جەخت لەسەر بەڕێزی ئەم پێشەوایە ئەکەنەوە، لە وتەکانی دایە ئەڵێت. خوای گەورە شتێکی بەهۆی ئێمەوە ئەوێت وە شتێکێشی لە ئێمەوە ئەوێت، ئەوەی بەهۆی ئێمەوە ئەیەوێت لەبەرچاوان شاردوویەتیەوە، ئەوەش کە لە ئێمەوە ئەیەوێت دەری خستووە و ئاشکرای کردووە، کەوابوو بۆچی خۆمان خەریک ناکەین بەو شتەی خوای گەورە بۆ ئێمەی ڕوون کردۆتەوە؟ پێشەوا جەعفەر بەو شێوازە دەربڕینێک لە خوا ئەپاڕایەوە لە ئەو پەڕی ڕەوانی زمان و ئەو پەڕی خواپەرستیدا بوو، ئەپاڕایەوە لە خوای گەورە و ئەیوت، ئەی خوایە سوپاس بۆ تۆ ئەگەر پەرستنی تۆم ئەنجام دابێت و شوێن فەرمانەکانت کەوتبم، بەڵگەشت بەدەستە ئەگەر بێ فەرمانی تۆم کردبێت، نە من و نە هیچ کەسێک دەستەڵاتی چاکەکردنی نییە، نە من و نە هیچ کەسێک بەڵگەی گونجاو و شیاومان پێ نییە لەوەی بۆچی خراپەمان ئەنجام داوە. پێشەوا مالیک هاوڕێیەتی پێشەوا جەعفەری کردووە و زانستی لەلا خوێندووە. پێشەوا مالیک لەبارەی پێشەوا جەعفەر ئەدوێت و ئەڵێت، جەعفەری کوڕی محەممەد زۆر بە زەردەخەنە بوو، هەر کاتێکیش باسی پێغەمبەری صلی اللە علیه وسلم لەلا کردبایە ئەوا ڕەنگی زەرد هەڵئەگەڕا، زۆر جاران لە کاتە جیاوازەکاندا سەردانم کردووە، تەنها بە سێ شێواز بینیومە، یا خەریکی ئەنجامدانی نوێژ بووە یاخود بە ڕۆژوو بووە یا قورئانی ئەخوێند بەردەوام بە دەستنوێژەوە باسی پێغەمبەری صلی اللە علیه وسلم کردووە. باسی شتێکی نەئەکرد کە پەیوەندی پێوە نەبوایە، لەو زانا و خواپەرست و زاهیدانە بوو کە لە خوا ئەترسا، هەر کاتێکیش سەردانم کردبێت ئەوا بەرماڵی ژێرە خۆی تایبەتیەکەی بۆ من ڕاخستووە. پێشەوا مالیک زۆر کاریگەر بوو بە پێشەوا جەعفەر سادق و سوودی زۆری بینیوە لە ڕووی فەرموودە و زانستەکانی دیکەوە، هەروەها پێشەوا قوتابی زۆرێک لە مامۆستا پایەدارەکانی دیکە بووە، بواری ئەوەمان نییە باسی هەموویان بکەین، بۆیە بەو ئەندازەیە کۆتایی بە باسکردنی مامۆستا و ڕابەرەکانی دێنین، پێشەوا جەعفەری سادق ڕەزا و ڕەحمەتی اللە ی لێبێت لە ساڵی 148 ی کۆچی کۆچی دوایی کردووە. پێشەوا مالیک و فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەوەی گومانی تێدا نیە ئەوەیە فەرموودەناس، محدث، ئەو کاتە فەرموودەناسە کە فەرموودەکانی لەبەر بێت، ناشتوانێت لەبەریان بکات تاوەکو خاوەنی یادەوەریەکی خێرا و بەهێزی نەبێت بۆ لەبەرکردن. زانایانی پێشین پشتیان بە لەبەرکردن ئەبەست، هەتاوەکو نووسینەوەی زانست برەوی پەیدا کرد، ئینجا فەرموودەناسان پشتیان بە لەبەرکردن و نووسینەوەی فەرموودەکان یاخود هەر زانستێکی دیکە بەست. پێشەوا مالیکیش ڕەحمەتی ئەڵڵای لێ بێت بەهێزترین یادەوەری هەبوو بۆ لەبەرکردن لەنێو خەڵکدا، فەرموودەکانی پێغەمبەری صلی اللە علیه وسلم لەبەر کردووە و گرنگ و بایەخی تەواوی پێداوە تاوەکو لەم بوارەدا بووە پێشەوای خەڵک. سەنەد و بیروڕاکانی دروستترین سەنەد و بیروڕا بوون لەلای زانایانی شەرع و سوننەت، زانایان لەبارەی مالیکەوە ئەڵێن کە متمانە پێکراوێکی بێوێنە و دادگەرێکی بێ هاوتا و وردبینێکی بەتوانا و هەڵچنینێکی لێهاتوو بوو لەبارەی هەڵبژاردنی ئەو کەسانەی فەرموودەیان بۆ ئەگێڕایەوە، هیچ زانایەک نەیتوانیوە لەبارەی سەنەدەوە ڕەخنە لە پێشەوا مالیک بگرێت. پێشەوا مالیک ڕەزای ئەڵڵای لێ بێت ئەگەر بچووکترین گومانی لە فەرموودەیەکدا لە هەر ڕوویەکەوە بێت لێی بکردایە ئەوا وازی لێ ئەهێنا، کارەکە وەها ئاسان نەبوو تاوەکو مالیک بەم پایە بگات بەڵکو ماندووبوونی زۆری چەشتووە و شەونخوونی زۆری بینیوە و ئارامگرتن و لێبووردەیی و وردبینی و تێکۆشانێکی بێهاوتای ئەنجامداوە تاکو گەیشتووە بەم پایە بەرزەی زانست و پێشەوایەتی. مالیک زۆر ڕێزی لە فەرموودەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگرت بە ئەندازەیەک تاوەکو خۆی نەشۆردبایە و بۆنی خۆشی لە خۆی نەدابایە و پۆشاکی تازەی نەپۆشیبا ئەوا فەرموودەی نەئەگێڕایەوە عەمامەی لەسەر دائەنا و بە خشوع و ملکەچی فەرموودەکانی ئەوت. وەک ڕێزگرتن و بە گەورە زانینی فەرموودەکان بوو. ڕۆژێکیان لە کاتی گێڕانەوەی فەرموودەکانی پێغەمبەری پێشەوا محمد صلی اللە علیه وسلم دووپشکێک پێی وەئەدا، بەرگەی ئازارەکەی گرت و وازی لە گێڕانەوەی فەرموودەکە نەهێنا، دوای ئەوەی پسیاری ئەمەیان لێکرد وتی، ئەمە بەهۆی دەربڕینی ڕێز و گەورەیی بۆ فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بوو، لەبەر زۆری بەگەورە دانان و ڕێزگرتنی فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. دەنگ بەرزکردنەوەی لە کاتی وانەکانی فەرموودەدا بە کارێکی ناپەسند دائەنا و موسڵمانەکانی قەدەغە ئەکرد لەوەی دەنگیان بەرز بکەنەوە لە کاتی وتن و گێڕانەوەی فەرموودەدا و بەم ئایەتەش بەڵگەی ئەهێنایەوە وەکو خوای پەروەردگار لە سوڕەتی الحجرات دا ئەفەرموێت. یا ایها الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. واتە، ئەی ئەوانەی باوڕتان هێناوە دەنگتان بەسەر دەنگی پێغەمبەر صلی اللە علیه وسلم بەرز مەکەنەوە لە کاتی گفتوگۆدا، تەفسیری ئاسان. جا هەر کەسێک دەنگی بەرز بکات لە کاتی گێڕانەوەی فەرموودەکانی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم وەکو ئەوە وایە دەنگی لە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم بەرز کردبێتەوە. کۆڕە زانستیەکەی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێت. پێشەوا مالیک بە ڕێز و ئارامی و ویقاڕەوە دانیشت بۆ وتنەوەی زانستە شەرعیەکان، ئارامی و بێدەنگی باڵی کێشابوو بەسەر دانیشتنەکانیدا، خاوەن ڕەوشت و یاسای جوان و زانستی زۆر بوو. پێشەوا مالیک ڕەزای اللە ی لێ بێت زانا و پێشەوایەکی خانەدان بوو. ژاوەژاو و دەنگ بەرزکردنەوە و دووڕوویی تێدا نەبوو. سەرەڕای ئەوەی کۆڕەکانی لە نێو مزگەوتی مەدینەدا بوو بۆ خۆشی هێشتا 19 ساڵان بوو، بەڵام کۆڕە زانستییەکانی گەورەتر بوو لە کۆڕە زانستییەکانی نافعی مامۆستای. پێشەوا مالیک خێرای نەکردووە لەوەی لە تەمەنێکی زۆر زوودا کۆڕی زانستی ببەستێت و خەڵکی فێرە زانستە شەرعییەکان بکات. بە شێوەیەکی ناشایستە و شایان نەبوو دانەنیشتووە، بەڵکو بەهۆی هەبوونی شارەزایی و زانستێکی زۆر بوو لەم بوارەدا، دوای ئەوەی 70 زانای متمانەپێکراوی دادگەر شایەدیان بۆ دا لەوەی شایەنی ئەوەیە کۆڕ ببەستێت و قوتابیان فێرە زانست بکات و بڕیار و فتواش بۆ خەڵک دەربکات، ئینجا دوای ئەمانە کۆڕی تایبەتی خۆی بەستووە و فێرخوازانی فێرە زانست کردووە. لەو کارانەی جێگەی سەرنجدان و گرنگی پێدان بوو پێشەوا مالیک لەبەر زیرەکی و زانست زۆریەکەی دوو لە مامۆستا و ڕابەرەکانی مالیک کە لە کاتی منداڵیدا لەلای ئەوان ئەیخوێند ئامادەی کۆڕە زانستیەکانی ئەبوون و ئەوانیش یەحیای ئەنساڕی و موحەممەدی بن موسلیمی زوهری بوون. و ئامادەی کۆڕە زانستیەکانی مالیک ئەبوون و گوێیان لێ ئەگرت و لێیەوە فێر ئەبوون. پێشەوا مالیک هەمان ئەو شوێنەی لە ناو مزگەوتدا بۆ خۆی دەست نیشان کردبوو کە عومەری کوڕی خەتتاب ڕەزای ئەڵڵای لەسەر بێت لێی دائەنیشت کە هەمان ئەو شوێنە بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لێی دائەنیشت. هەروەها زۆر پێگیر بوو لەوەی لە زۆر کاروباردا وەکو عومەری کوڕی خەتتاب هەڵسوکەوت بکات و لەو بچێت. پێشەوا مالیک بەردەوام بوو لەسەر وتنەوەی وانەکانی لە نێو مزگەوتی پێغەمبەری ئازیزمان صلی اللە علیه وسلم تا ئەو کاتەی تووشی نەخۆشی میزە چۆڕچێ بوو، بۆیە وانە و دانیشتنەکانی لە مزگەوتەوە گواستەوە ماڵەوە کە لە خانووی عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزای ئەڵڵای لێ بێت بە شێوەی کرێچی تێدا نیشتەجێ بوو. دوای ئەوەی تووش بوو بە نەخۆشیەکە زەحمەت بوو لەسەری بەردەوام بێت لە چوونە دەرەوە بۆ لای خەڵک. لەو ڕەوشتە بەرزانەی پێشەوا ڕەزای ئەڵڵای لێ بێت هەیبوو نەخۆشیەکەی شاردەوە لای خەڵک و بۆی باس نەکردن تا کۆتایی ژیانی، ئینجا وتی، ئەگەر هاتوو لە کۆتایی ژیان نەبووبام هەواڵی نەخۆشی میزە چۆڕچێی خۆمم پێ نەئەوتن، پێم ناخۆش بوو بەبێ دەستنوێژی بێمە ناو مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەروەها پێشم ناخۆش بوو باسی نەخۆشیەکەم بکەم و ئینجا سکاڵای نەخۆشیەکەم بکەم لەلای پەروەردگارم. لەو شتانەی فرسەتی بۆ پێشەوا مالیک دروست کردبوو لە بڵاوکردنەوەی ئەو زانستەی لەلای هەبوو، هاتنی هەمیشەیی موسوڵمانان بوو بۆ سەردانی مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئینجا پێشەوا مالیک ڕەزای ئەڵای لەسەر بێت گوێی لە ڕووداوی ژیانیان ئەگرت و شارەزا ئەبوو بە کێشەکەیان، ئینجا دوای ئەمە حوکم و بڕیاری گونجاو و لەباری بۆ کێشەکەیانی لەژێر ڕۆشنایی شارەزاییەکەی بە قورئان و فەرموودە و زانستەکانی دیکە بۆ دەرئەکردن. موسڵمانان لەبەر بەرزی پلەوپایەی زانستی و باڵادەستی تێیدا و ناوبانگی گەورەی لە نێوان خەڵکیدا بە تامەزرۆییە ئەچوونە خزمەت کۆڕە زانستیەکەی و بە حەز و ویستێکی زۆر و گوێڕایەلیەکی تەواوەوە گوێبیستی وانەکانی ئەبوون و فەرمایشتەکانی پێشەوایان لەبەر ئەکرد. کاتێکیش ئەگەڕانەوە ئەو شوێنەی لێیەوە هاتبوون خەڵکیان فێری ئەو زانستە ئەکرد کە لە پێشەوا مالیک فێر بووبوون و لەبەریان کردبوو. بەم جۆرە زانستی پێشەوا مالیک ڕەزای ئەڵای لەسەر بێت لە هەموو شوێنێک بڵاو بوویەوە. تاوەکو بووە پێشەوایەکی دیار و بەرچاو و خاوەنی ڕێبازی تایبەتی خۆی بوو، لە هەموو کات و سەردەمێک ڕێبازەکەی لەلایەن فێرخوازانەوە ئەخوێندرا. قوتابیەکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس، ڕەزای اللە لە خۆی و قوتابیەکانی بێت، زۆربەی ئەو زانا و پێشەوایانەی لە سەردەمی پێشەوا مالیکدا بوون قوتابی پێشەوا بوون، قوتابیەکانی خەڵکانی نیشتەجێی زۆربەی شوێنەکان بوون، ئەو هۆکارە یارمەتی ئەوەی دا کە قوتابیەکانی بەم شێوەیە بن، نیشتەجێبوونی مالیک بوو لە شاری مەدینەی پیرۆز، حاجیەکانی ماڵی خوا الکعبە ئەچوونە سەردانی مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئینجا لە کۆڕە زانستیەکەی دائەنیشتن و لێیەوە فێری زانست ئەبوون. قوتابی هەبوو زۆر لە خزمەت پێشەوا مالیک ئەمایەوە، هەشیان بوو ماوەیەکی کەم ئەمایەوە. هۆکارێکی دیکەش لەوەی پێشەوا قوتابیەکی زۆری هەبوون تەمەندرێژیەکەی بوو، چونکە خوای گەورە تەمەنێکی زۆری پێبەخشی بوو، تەمەنی پیرۆزی گەیشتە 90 ساڵ. هەندێک لە قوتابیەکانی پێشەوا ئەمانەن. یەکەم عەبدولڕەحمانی کوڕی قاسم، نازناوی ئەبو عەبدوڵڵا بوو، ناوی تەواویشی عەبدولڕەحمانی کوڕی قاسمی کوڕی خالیدی کوڕی جەنادە بوو، 20 ساڵ هاوڕێیەتی پێشەوا مالیکی کرد، یەکێک بوو لە قوتابیە دڵسۆزەکانی مالیک، گوێی لە مامۆستاکەی ئەگرت و بە باشی زانستەکانی دەرخ ئەکرد و ئامۆژگاریەکانی جێبەجێ ئەکرد. ڕۆژێکیان پێی وت، لە خوا بترسە و ئەم زانستە بڵاو بکەرەوە. ئیبن قاسم لە زانستی مالیکدا زانترین قوتابیەکانی پێشەوا مالیک و دڵسۆزترینیان بوو. پیاوێکی زاهید و لە خواترس و خۆپارێز بوو لە دەسەڵاتداران و پاداشت و دیاریەکانی ئەوانی وەرنەئەگرت. بەردەوامیش ئەم وتەیەی دووبارە ئەکردەوە، نزیکبوونەوە لە دەسەڵاتداران چاکە و خێری تێدا نییە. دوای ئەوەی پێشەوا مالیک کۆچی دوایی کرد قوتابیەکانی مالیک سوودی فێربوون و زانستیان لە ئیبن قاسم ئەبینی و لەلای ئەو ئەیانخوێند. خاوەنی پەرتووکی، المدونە الکبرایە، لە ڕێبازی مالیکیدا و دیارترین پەرتووکیشە لەم ڕێبازەدا. لە ڕاستیدا ئیبن قاسم بەڵگەی زانایی و لێهاتووییە لە ڕێبازی مالیکدا بە شێوەیەک بوو وەهبی هاوڕێی کە درێژترین ماوەی بڕی بوو لە هاوڕێیەتی کردنی پێشەوا مالیکدا وەک قوتابیەکەی مالیک دەربارەی ئیبن قاسم ئەڵێت، ئەگەر زانستی شەرعیت ئەوێت و مەبەستت بێت لە خزمەت مالیکدا بیخوێنی ئەوە بڕۆ لای ئیبن قاسم چونکە خۆی یەکلاکردۆتەوە بۆ زانستی شەرعی بەڵام ئێمە بە شتی دیکەوە خەریک بووین. ئیبن قاسم لە میسڕ و لە مانگی سەفەری ساڵی 191 ی کۆچی و لە تەمەنی 93 ساڵیدا کۆچی دوایی کردووە. دووەمین قوتابی پێشەوا مالیکی کوڕی ئەنەس عەبدوڵڵای کوڕی وەهب، نازناوی ئەبو محەممەدە و ناوی تەواوی عەبدوڵڵای کوڕی وەهبی کوڕی موسلیم الفقه المسلم لە ناوچەی فەستاتی میسر لە ساڵی 125 ی کۆچی لەدایک بووە. زیاتر لە 20 ساڵ لە خزمەت پێشەوا مالیکدا ماوەتەوە، هەموو ژیانی لەپێناو فێربوونی زانستدا خەرج کردووە. پێشەوا سوفیانی کوڕی عەینەی نازناوی ڕابەر شێخی ئەهلی میسری لێ نابوو. ئیبن وەهب لای زانایانی میسر و حیجاز و عێراق خوێندوویەتی. ئەڵێن ئەو مامۆستا و زانایانەی ئیبن وەهب زانستی لێیان وەرگرتووە و فێر بووە زیاتر بوون لە 400 مامۆستا. تەنها ئەوە هەیە زیاتر لە خزمەت پێشەوا مالیک ماوەتەوە و لە بەردەستی ئەودا بۆتە زانایەکی هەڵکەوتوو. پێشەوا مالیکی خۆش ئەویست و ڕێزی ئەگرت، بە شێوەیەک بوو هەتا ئەڵێن هیچ یەکێک ڕزگاری نەبووە لە ڕەخنەکانی پێشەوا مالیک تەنها ئیبن وەهب نەبێت، نازناوی فقهی شارەزا زانای لێنابوو، ڕێگەی پێدابوو وانەکانی بنووسێتەوە، پاشان ڕێگری ئەوەی لێ نەئەکرد بەسەری دا بچێتەوە، ئیبن وەهب یەکێک بوو لە بڵاوکەرەوەی ڕێبازی مالیکی لە میسڕ چونکە زۆربەی خەڵک توانای گەشتکردنی شاری مەدینەیان نەبوو، بۆیە ئەچوونە خزمەت ئیبن وەهب و لێی فێرە ڕێبازی مالیکی ئەبوون لە شەریعەتدا. ئیبن وەهب ناسراوە بەوەی فەرموودەی زۆری گێڕاوەتەوە هەر کاتێکیش خەڵک جیاوازی بیروڕایان لەبارەی پێشەوا مالیکەوە لێ پەیدا بووبوایە ئەوا چاوەڕێی هاتنەوەی ئیبن وەهبیان ئەکرد تاوەکو پرسیاری لێ بکەن. کاتێک جێنشین داوا لە ئیبن وەهب ئەکات پۆستی دادوەری، قضاء، وەربگرێت لە میسر ڕازی نەبوو، خۆی قەدەغە کرد و لە ماڵەوە نەهاتە دەرەوە ئینجا کە ڕشدینی کوڕی سەعد ئەیبینی و لەو کاتەش ئیبن وەهب خەریکی دەستنوێژ ششتنە لە نێو ماڵەکەیدا پێی ئەڵێت، ئایا نایەیتە دەرەوە بۆ ناو خەڵکی تاوەکو دادوەریان بۆ بکەی لەژێر بڕیارەکانی قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم؟ ئیبن وەهبیش سەری بەرز کردەوەو وتی، ئایا ژیریەکەت تەنها ئەوەندە بڕ ئەکات؟ ئایا نەتزانیوە زانایان لەگەڵ پێغەمبەران زیندوو ئەکرێنەوە، دادوەرانیش لەگەڵ دەستەڵاتداران زیندوو ئەکرێنەوە، ئیبن وەهب ڕەزای ئەڵڵای لێ بێت لە ساڵی 197 ی کۆچی و لە تەمەنی 72 ساڵی کۆچی دوایی کردووە. قوتابی سێیەمی پێشەوا مالیکی کوڕی ئەنەس، ئەشهەبی کوڕی عەبدولعەزیز القەیسی، نازناوی ئەبو عەمر و ناوی تەواویشی ئەشهەبی کوڕی عەبدولعەزیزی کوڕی داودی کوڕی ئیبراهیمە و شارەزا و زانای میسڕ بووە. زانا و شارەزایەکی خاوەن بیروڕای جوان و تێڕوانینی ڕێک و پێک بووە. ئەشهەب لە خزمەت لەیثی کوڕی سەعد و یەحیای کوڕی ئەیوب الغافقی المصری و ابن لهیمە لە میسڕ و سفیانی کوڕی عەینە و فوضەیلی کوڕی عیاض و پێشەوا مالیک خوێندوویەتی. دوای ئەوەی چووە خزمەت پێشەوا مالیک بۆ ئەوەی لە خزمەتیدا بخوێنێ، بووە یەکێک لە هاوڕێ نزیکەکانی مالیک. سەربەرز و دڵخۆش بوو بەو زانستەی لە خزمەت پێشەوا مالیکدا خوێندبووی. هەروەها یەکێک بوو لە زانا هەڵکەوتووەکان، ژمارەیەک پەرتووکی بە نرخی داناوە. ئەشهەب ڕەزای ئەڵڵای لێ بێت ئەڵێن لە ساڵی 140 ی کۆچی لەدایک بووە، هەندێکیش ئەڵێن لە ساڵی 150 ی کۆچییە، هەندێکی تریش ئەڵێن لە ساڵی 145 ی کۆچی لەدایک بووە، لە ساڵی 204 ی کۆچیش لە میسڕ کۆچی دوایی کردووە. قوتابی چوارەمی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی اللە لە خۆی و قوتابیەکانی بێ، ئەسەدی کوڕی فوڕات، ناوی ئەسەدی کوڕی فوڕاتی کوڕی سەنانە، بە ڕەسەن خوراسانی بوو لە کاتێکدا هێشتا لە سکی دایکی دایە کە دایک و باوکی ئەچنە تونس ئینجا لە تونس لە دایک ئەبێت و لەوێش پێ ئەگات قورئان لەبەر ئەکات پاشان ئەچێتە خزمەت عەلی کوڕی زیاد و ماوەیەک لەلای ئەو ئەخوێنێت و شارەزا ئەبێت لە زانستەکان. پاشان بەرەو شاری مەدینە گەشت ئەکات و ئەچێتە خزمەت پێشەوا مالیک و لە زانستەکەی ئەو بەهرەمەند ئەبێت. پێشەوا شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت لەبارەیەوە ئەڵێت، کەسێکی وەکو ئەسەدی کوڕی فڕاتم نەبینیوە زاناتر بێت لەبارەی جیاوازیەکانی بیروڕای خەڵکی، لەوکاتەی ئەچێتە میسڕ پسیار لەیەکێک لە خواپەرست زاهیدەکان ئەکات سەبارەت بە پەرتوکەکانی زانایانی خەڵکی مەدینە و خەڵکی عێراق، ئایا بە کامەیان فەرمانم پێ ئەکەیت شوێنی بکەوم و فێری ببم؟ ئەویش پێی وتم، ئەگەر مەبەستت خوای گەورە و ڕۆژی دواییە ئەوا شوێن فەرمایشتەکانی مالیک بکەوە. لە ساڵی 181 ی کۆچی کۆچی دوایی کردووە خوای گەورە میهرەبانیەکی زۆری لەگەڵدا بنوێنێت. قوتابی پێنجەمی عەبدولمەلیکی کوڕی عەبدولعەزیزی ماجشون، ناوی عەبدولمەلیکی کوڕی عەبدولعەزیزی کوڕی عەبدوڵڵای تەمیمی ئەبو مەڕوانی مەدەنی کوڕی ماجشونە، عەبدولعەزیزی باوکی هاودەمی پێشەوا مالیک بوو، عەبدولمەلیکیش زانایەکی شارەزای فیقهی ڕەوانبێژ بوو، لە پێشەوا مالیک فێری زانست بووە، زانستی لە زۆر شوێنان بڵاو کردۆتەوە و زانایانی سەردەمەکەی ڕێزیان گرتووە. لە ساڵی 212 ی کۆچی کۆچی دوایی کردووە ڕەحمەتی ئەڵڵای لێ بێت. پێشەوا مالیک عەبدوڵڵای کوڕی عەبدولحەکیم. نازناوی ئەبو محەممەدە و ناوی عەبدوڵڵای کوڕی عەبدولحەکیمی کوڕی ئەعیونی کوڕی لەیثە. لە خزمەت پێشەوا مالیک و لەیث و بەکری کوڕی مضڕ و عەبدولڕەزاق و وەقەع بنی ئیبن لەهیمە و ئیبن عینیەی خوێندووە. زانا و شارەزا و متمانەپێکراو و دانا و نەرمونیان بووە. زاناترینی هاوڕێیانی پێشەوا مالیک بووە، هاوڕێ و هاودەمی پێشەوا شافعی ڕەزای ئەڵڵای لێ بێت بووە. هەر کاتێک لە بەغدا هاتبایە ئەوا سەردانی ئەکرد، ئەویش ڕێزێکی زۆری لێ ئەگرت، ئا ئەمەیە هەڵسوکەوتی زانایان و بانگخوازانی دڵسۆز بە ئایینی خوای گەورە لە بەرامبەر یەکتردا. عەبدوڵڵا میهرەبانی خوای گەورەی بەسەردا بڕژێت لە ساڵی 214 ی کۆچی کۆچی دوایی کردووە. قوتابی حەوتەم، عوسمانی کوڕی حەکەم. ناوی عوسمانی کوڕی حەکەمی جەزامی میسری لە نەوەی بەنی نەضرەیە لە خزمەت یەحیای کوڕی سەعیدی ئەنساری و موسای کوڕی عوقبە و عەبدولڕەحمانی کوڕی زیاد و جگە لەمانیش خوێندوویەتی، هەروەک ئەبو زەراوە لەیث کوڕی عاسم، حەبیبی کوڕی سەعیدی خەولانی، ئیسحاقی کوڕی فوڕات و جگە لەمانیش لەلای ئەویان خوێندووە. یەکەمین کەس بووە کە ڕێبازی مالیکی لە شەریعەتدا لە میسڕ بڵاو کردەوە، زانا و شارەزاییەکی ئایینی بەتوانا و خواپەرستێکی بێ هاوتا بوو. پۆستی دادوەری میسڕیان پێ سپارد بەڵام ڕازی نەبوو، لە ساڵی 163 ی کۆچی ڕەحمەتی ئەڵڵای لێ بێت کۆچی دوایی کردووە. قوتابی هەشتەمی پێشەوا مالیک ئەسبەغی کوڕی فەرەج. ناوی ئەسبەغی کوڕی فەرەجی کوڕی سەعید، شارەزا و زانای میسڕ بوو. بەتایبەت لە شەریعەتدا زۆر لێهاتوو و شارەزا بوو، بەرەو مەدینە گەشتی کرد تاوەکو لە خزمەت پێشەوا مالیک بخوێنێت، بەڵام ئەو ڕۆژەی گەیشتە نێو شارەکە پێشەوا کۆچی دوایی کرد، ئینجا هاوڕێیەتی قاسم و ئەشهەب و ئیبن وەهبی کرد بۆ خوێندن و فەرموودەی لە خزمەت زهلی و بوخاری خوێندووە، لە ساڵی 225 ی کۆچی کۆچی دوایی کردووە. قوتابی نۆیەم عەبدولمەلیکی کوڕی حەبیب. ناوی عەبدولمەلیکی کوڕی حەبیبی کوڕی سولەیمانی کوڕی هاڕوونی کوڕی عەباسی کوڕی مەرداسی سولەمی ئەندەلوسی بوو، نازناوی ئەبو مەڕوان بوو، لە ساڵی 208 ی کۆچی بەرەو ڕۆژهەڵات گەشتی کرد، لە لای ئیبن ماجشون و عەبدوڵڵای کوڕی حەکەم و جگە لەمانیش لە هاوڕێیانی مالیک لە لای ئەوان خوێندوویەتی، پاشان لە ساڵی 210 ی کۆچی چووە ئەندەلوس. زانایەکی پایە بەرز بوو، فیقه و ڕێبازی پێشەوا مالیکی لە شەریعەت لەبەر کردبوو. وێژەوانێکی بەتوانا بوو لە شیعر و کێش و قافیە و ڕەوانبێژێکی لێهاتوو بوو. لە ساڵی 291 ی کۆچی چووە بەر میهرەبانی خوای گەورە و کۆچی دوایی کردووە. قوتابی دەیەمی پێشەوا مالیک سەحنوون. نازناوی ئەبو سەعید سەحنوون بوو، ناوی تەواوی عەبدولسەلامی کوڕی سەعیدی کوڕی حەبیبی تەنوخی بوو، بۆیە نازناوی سەحنوونیان لێ نابوو چونکە زۆر ورد بوو لەبارەی وەڵامدانەوەی بابەتە شەرعییەکان. زانایەکی پایەبەرز و خواپەرستێکی دونیا نەویست و ڕاستگۆیەکی دڵسۆز بوو، پێگیر بوو لەسەر حەق و ڕاستی، پشتی لە دونیادا کردبوو، لەبارەی پۆشینی پۆشاک و خواردنی خۆراکدا زۆر سادە بوو، دیاری دەستەڵاتدارانی وەرنەئەگرت، لە قەیرەوان خوێندوویەتی، پاشان چووە بۆ میسڕ، ئینجا بۆ مەدینەی مونەوەڕە، لەلای ئیبن وەهب و ئیبن قاسم و ئەشهەب و خوێندوویەتی، لەبەر هەژاری فرسەتی ئەوەی بۆ ڕێک نەکەوت لە خزمەت پێشەوا مالیک بخوێنێت، لەوکاتەی کە پسیاری ئەوەیان لێ کرد بۆچی لە خزمەت پێشەوا مالیک نەتخوێندووە وتی، لەبەر ئەوەی هەژار بووم، هەروەها وتیشی زۆر هەژار بووم ئەگەرنا ئەمتوانی لە خزمەتیدا بخوێنم. زۆر دڵناسک و فرمێسک بە چاو و لە خواترس و بێ فیز و ڕاستگۆ و دڵسۆز بوو، زۆر ڕق و تووندیش بوو لە بەرامبەر خەڵکی بیدعەتکاران و لە ڕێ دەرچووان. لە ساڵی 234 ی کۆچی داوای لێکرا ببێتە دادوەر ڕازی نەبوو، بەڵام دوای ئەوەی پێگیر بوون لەسەر ئەوەی ئەم پۆستەی پێ بسپێرن و بەردەوام بوون لەسەر داواکەیان، پۆستەکەی وەرگرت و بەردەوام بوو تاوەکو لە ساڵی 240 ی کۆچی کۆچی دوایی کرد، ماوەی دادوەریەکەی نەکردبووە سەرچاوەی ژیانی و لێی نەئەخوارد و پشتیشی بە دەسەڵاتی سوڵتان نەئەبەست، جگە لەمانەی باسمان کردن کە لە بەردەستی پێشەوا مالیکدا خوێندوویانە و لە ڕێبازی مالیکیدا و لە شوێنە جیاجیاکانی سەرزەوی بوونەتە زانای دیار و بەرچاو، زۆرێکی دیکەش لە خزمەتی بەهرەمەند بوون و پاشان خزمەتیان کردووە. ئەمەش بەڵگەیەکی ڕوون و ئاشکرایە لەوەی پێشەوا مالیک ڕەحمەتی ئەڵای لێ بێت دڵسۆز و ڕاستگۆ و بەکردار بوو لە زانستەکەی و ئیشی بە زانستەکەی ئەکرد بۆیە ڕێبازەکەی ئەو فراوان بوونە زۆرەی بەخۆیەوە بینی و سەرکەوتوو بوو لە ڕێ ڕوونکردنەوەی خەڵکی. ئامۆژگاریەکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزاو ڕەحمەتی ئەڵای لێ بێت بۆ دەستەڵاتداران. پێشەوا مالیک ڕەحمەتی ئەڵای لێ بێت هانی زانایانی ئەدا لەوەی ڕێگەی ڕاست پیشانی دەستەڵاتداران بدەن و قەدەغەیان بکەن لە خراپەکردن و ئەیوت زانا بۆیە سەردانی دەسەڵاتداران ئەکات تاوەکو ڕێگەی ڕاستیان پێ نیشان بدەن و نەیەڵن خراپە بکەن، ڕۆژێکیان سەردانی هاڕون ئەکات و ئامۆژگاری ئەکات و بیری ئەهێنێتەوە لەوەی عومەری کوڕی خەتاب لەکاتی گرانیەکەدا بەخۆی فووی لە ئاگر ئەکرد و پاشان ئەیوت خوای گەورە کاتێک لە ئێوە ڕازیە کە ئەو کردەوە ناپەسندانە نەکەن. جارێکیان مەهدی جێنشین داوای لە پێشەوا مالیک کرد تاوەکو ئامۆژگاری بکات ئەویش پێی وت، ئامۆژگاریت ئەکەم کە لە خوا بترسی و بە مێهرەبان بیت لەگەڵ خەڵکی شاری پێغەمبەر صلی اللە علیه و سلم و هاوسێیەکانی، چونکە پێمان گەیشتووە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرموویەتی، شاری مەدینە شوێنی کۆچ کردنمە، گۆڕەکەم هەر لەوێیە و هەر لەوێش زیندوو ئەبمەوە، خەڵکەکەی هاوسێی منە، بۆیە پێویستە لەسەر گەلەکەم هاوسێکانم بپارێزن، جا هەر کەسێک بیانپارێزێت ئەوا من ئەبمە گەواهی دەری و تکاکاری لە ڕۆژی دواییدا. ڕۆژێکیان ئامۆژگاری یەکێک لە دەسەڵاتدارانی کرد و پێی وت، ئاگاداری کاروباری خەڵک بە و لەبیریان مەکە، چونکە تۆ لێپسراوی ئەوانی، لەبەر ئەوەی عومەری کوڕی خەتتاب وتوویەتی، سوێند بەو کەسەی گیانی منی بەدەستە ئەگەر وشترێک لە دەو ئاوی فوڕات بمرێت ئەوا بڕوام وایە خوای گەورە لەبارەی ئەمەوە لە ڕۆژی دواییدا پسیارم لێ ئەکات. جارێکیان نامەیەک بۆ یەکێک لە جێنشینەکان ئەنێرێ و تێیدا ئامۆژگاری ئەکات و ئەڵێت، بزانە خوای گەورە تۆی تایبەت کردووە بەوەی ئامۆژگاریت بکەم بەو ئامۆژگاریانەی کە لە پێشدا ئامۆژگاریم پێ کردووی، تکا وایە بەهۆیەوە خوای گەورە بەختیاریت بۆ بێنێ و ببێتە هۆکاری چوونە نێو بەهەشت. خوای گەورە لەگەڵ من و تۆ مێهرەبانی بنوێنێت. بەهۆی ئەو ئامۆژگاریەی بۆ تۆم نووسیوە و لەگەڵ هەڵسان و جێبەجێکردنی فەرمانەکانی خوای گەورە و ئاگاداربوونی خەڵکانی ژێر دەسەڵاتی خۆت لەوەی کاروبارەکانیان پشتگوێ نەخەیت، چونکە تۆ لێپرسراوی گەورە و بچووکی ئەوانی، پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم لەم بارەیەوە فەرموویەتی، هەموو یەکێکتان شوانن، دەستەڵاتداران و هەمووشتان بەرپرسیارن لەوانەی لەژێر دەستەڵاتی ئێوەدایە، ئەگێڕنەوە لە هەندێک فەرموودەدا هاتووە لە ڕۆژی دواییدا دەستەڵاتدار ئەهێنن کە دەستی بە گەردەنیەوە بەستراوە هیچ شتێکیش ناتوانێ بیکاتەوە تەنها دادگەری نەبێت، عومەری کوڕی خەتابیش ڕەزای ئەڵڵای لێ بێت ئەیوت، سوێند بەخوا ئەگەر بەرخێکی بچووک بزر بێ و بمرێت لە دەم ئاوی فوڕاتدا ئەوا باوڕم وایە خوای گەورە پرسیار لەبارەی لەناوچوونی ئەم بەرخەم لێ ئەکات. کەوابوو ئەم کارانە ئەنجام بدە کە ئەبێتە هۆی نزیک بوونەوەت لە خوای گەورە و ڕزگارت ئەکات لە ئاگری دۆزەخ. خۆت بۆ ئەو ڕۆژە ئامادە بکە کە تەنها کردەوە باشەکانتە ڕزگارت ئەکەن لەم ڕۆژە ناخۆشە، چاو لە موسڵمانە باشەکانی پێشین بکە و خواپەرستی و تەقوای خوا زۆر بکە، خواپەرستی لە پێش هەموو شتێکەوە دابنێ لە هەموو کاتێکدا سەیری ئەو ئامۆژگاریانە بکە کە بۆم نووسیوی. پەیمانی لەسەر ببەستە و ئامۆژگاریەکانی ناوی جێبەجێ بکە و هەڵسوکەوتت لەسەری ڕابهێنە. لە خوای گەورە داواکارم سەرکەوتوو و سەرفراز بیت. ڕۆژێکیان پێشەوا لەلای دەستەڵاتدارێک بوو، یەک لە ئامادەبووان مەدح و ستایشی دەستەڵاتدارەکەی کرد، ئینجا پێشەواش بە دەستەڵاتدارەکەی وت، ئاگادار بە لەوەی لە خۆت بایی ببی بەهۆی ستایشکردنی ئەم خەڵکانە بۆ تۆ، چونکە ئەو کەسەی ستایشت ئەکات و باسی چاکەیەکت ئەکات کە نەتکردووە نزیکە باسی خراپەیەکت بکات لە تۆ کە تۆ ئەم خراپەیەت نەکردووە. لە خوا بترسە و تەقوای خوای گەورە بکە لەبەر دواڕۆژت. خۆت بپارێزە لە پیاهەڵدانی خەڵکی بۆ تۆ. لە هیچ یەکێک ڕازی مەبە لەوەی بەرەو ڕوو ستایشت بکەن، چونکە تۆ لەبارەی خۆتەوە شارەزاتری لە ئەوان. چونکە پێیان ڕاگەیاندووم پیاوێک لە خزمەت پێغەمبەر، صلی اللە علیه وسلم، مەدح و ستایشی ئەکات، ئەویش ئەفەرموێت، پشت یاخود ملتان شکاند، ئەگەر گوێی لێ بگرتایە ئەوا سەرفراز نەئەبوو، وە هەروەها فەرمووشی، خۆڵ بکەن بە چاوی ئەوانەی بەرەو ڕوو مەدح و ستایشتان ئەکەن. پێشەوا مالیک ڕەزای ئەڵڵای لێ بێت ڕاستگۆ بوو لە وتنی قسەی ڕاست و ئازا و چاونەترسیش بوو لەبارەی ڕاگەیاندنی ئەو ئاینەی باوڕی پێ هەبوو. جارێکیان هاڕونە ڕەشید قەدەغەی پێشەوا مالیک ئەکات لەوەی فەرموودەیەکی دیاریکراو بۆ خەڵکی باس بکات، ئەویش ڕازی نابێت بە فەرمانەکەی و پشتگوێی ئەخات و ئەم ئایەتەی خوای گەورە ئەخوێنێتەوە هەروەکو خوای گەورە لە ئایەتی 159 ی سوڕەتی البقرە ئەفەرموێت. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. واتە، بەڕاستی ئەوانەی کە بەرنامە و ڕێنموونیەکانی ئاشکرای ڕەوانەکراوی ئێمە دەشارنەوە کە ناردوومانن دوای ئەوەی بۆ خەڵکیمان ڕوون کردۆتەوە لە کتێبەکاندا، ئا ئەوانە خوا نەفرینیان لێ دەکات و نەفرینکارانیش نەفرەتیان لێ دەکەن. تەفسیری ئاسان. پێشەوا خوا لێی ڕازی بێت ڕێزی زانستی زۆری ئەگرت و لە بێ ڕێزی ئەیپاراست، بەڵگەش بۆ ئەمە جارێکیان هاڕونە ڕەشید بە شوێنیدا ئەنێرێ و ئەڵێت، ئەی ئەبو عەبدوڵڵا پێویستە سەردانمان بکەیت و پەرتووکی الموطئ بۆ منداڵەکانمان بخوێنیەوە، ئەویش وەڵامی دایەوە وتی، ئەڵڵا پایەدارت بکات ئەی ئەمیری بڕواداران، ئەم زانستە لە ئێوەوە هاتووە، ئینجا ئەگەر ئێوە ڕێزی لێ بگرن و بە گەورەی سەیر بکەن ئەوا گەورە و ڕێزدار ئەبێت، بەڵام ئەگەر ئێوە بێ ڕێزی نواند لە بەرامبەری ئەوا لە بەرامبەر خەڵکیش بێ ڕێز و بچوک ئەبێت، ئەبێ خەڵک بۆ فێربوونی زانست بچێت نەک زانست بۆ ئەوان بچێت. هاڕونە ڕەشیدیش پێی وت، ڕاست ئەکەیت، پاشان وتیە منداڵەکانی بڕۆنە مزگەوت تاوەکو لەگەڵ خەڵکی فێرە زانست بن، پێشەوا مالیکیش وتی بە مەرجی ئەوەی کە هاتنە مزگەوت لە کوێ ڕیزی خەڵک کۆتایی پێ هاتبوو ئێوەش لەوێ دابنیشن و بەسەر خەڵکیدا هەنگاو مەنێن و نەچنە ڕیزەکانی پێشەوە. ئینجا هاڕونە ڕەشیدیش بەمە ڕازی بوو. سەرچاوەکانی شەریعەت و فقهی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێت. پێشەوا مالیک ڕەزای ئەڵڵای لێ بێت دان پیانراو بوو لەوەی زانا و شارەزایە بە شەرع و فەرموودە، چونکە زانا و شارەزا شەریعەت زان و فەرموودەناسی بێ هاوتای شاری مەدینە بوو، سەرچاوەکانی شەریعەتەکەی ئەمانە بوون. یەکەم، قورئانی پیرۆز ئەو پەرتووکە ڕاست و دروستەی هەر بە بێ کەموکوڕی ئەمێنێتەوە، پێشەوا سەرەڕای شارەزابوونی بە فەرموودە و سوننەت، ئەوا پشتی بە قورئان ئەبەست لە تێگەیشتنەکانی تاوەکو پاڵپشت بەمانە بڕیاری ڕاست و دروستی شەرعی دەربکات. دووەم، سوننەتی پێغەمبەری پێشەوا محمد صلی اللە علیه وسلم، سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم دووەم سەرچاوەی شەرع و بڕیارەکانی پێشەوا مالیک بوو، چونکە سوننەتی پێغەمبەری پێشەوامان محمد صلی اللە علیه وسلم ڕوونکەرەوەی بڕیارەکانی قورئانی پیرۆز و ڕاڤەکەری دەقەکانی بوو، ئەو بابەت و بڕیارانەی نێو قورئانی ڕوون ئەکردەوە کە پێویستی بە ڕوونکردنەوە و ڕاڤەکردنیان هەبوو. پێشەوا مالیک زۆر جاران خەڵکی ئاڕاستە ئەکرد بەرەو سوننەتی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم تاوەکو سوود و کەلک لە سوننەتەکەی وەربگرن و بەڵگەشی بەم ئایەتە ئەهێنایەوە. هەروەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الحشر ئایەتی حەوت ئەفەرموێ. وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللە ان اللە شدید العقاب. واتە، جا ئەوەی پێغەمبەر، صلی اللە علیه و سلم، پێی بەخشیون وەری بگرن، هەر فەرمانێکی پێدان با گوێی بکەن، قەدەغەی هەر شتێکی لێ کردن مەیکەن، تەفسیری ئاسان. وە ئەم فەرموودەیەی خوای گەورەشی بە بەڵگە ئەهێنایەوە کە وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الاحزاب ئایەتی 21 ئەفەرموێ. لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە. واتە، سوێند بەخوا بەڕاستی لە پێغەمبەری خودا چاکترین نموونەی تەواو و ڕێک و پێک هەیە تا چاوی لێ بکەن و شوێنی بکەون، تەفسیری ئاسان. بەهەمان شێوە ئەم ئایەتەشی ئەکردە بەڵگە وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی النساء ئایەتی 65 ئەفەرموێ. فلا وربک لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. واتە، نەخێر سوێند بە پەروەردگارت ئەوانەی لافی بڕوا لێ دەدەن بڕوا ناهێنن هەتا لە هەموو کێشەیەکدا کە ڕوو دەدا لە نێوانیاندا تۆ نەکەن بە دادوەر و گوێڕایەلی تۆ نەکەن دوای ئەوەش نابێت لە دڵ و دەروونیاندا هیچ ناڕەزاییەک دروست ببێت بەرامبەر ئەوەی کە دادوەریت لەسەر کردووە و دەبێت بە تەواوی تەسلیم بن و ڕازی بن، ڕاڤە، تەفسیری ئاسان. پێشەوا زۆری سوننەت خۆش ئەویست و بەردەوام ئەم دێرە شعرەی ئەخوێندەوە کە ئەمە ماناکەیەتی، باشترین کارەکانی ئایین سوننەتە، خراپترین کاریش تازە داهێنراوەکان بیدعەیە. سێیەم وتەی هاوڕێ سەحابەکان سەرچاوەی سێیەمی ڕێبازی مالیک لە شەریعەتدا وتەی هاوڕێیانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بوو، چونکە هاوڕێیان لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم نزیک بوون، تێکەڵ بوون بە ژیان و هەڵسوکەوتیەوە، کردەوەکانی پێغەمبەریان صلی اللە علیه وسلم بینیبوو، گوێیان لە فەرموودەکانی گرتبوو، لە ژێر دەستیدا فێرە ئایین و خواپەرستی بووبوون، کۆچەرییەکان و موهاجیرون و پشتیوانان الانصار یەکسان بوون لە لای پێشەوا مالیکدا و هیچ جیاوازییەکی لە نێواندا نەئەکردن. چوارەم یەکدەنگ بوون الاجماع، یەکدەنگ بوونی زانایان و چوارەم سەرچاوەی ڕێبازی مالیک بوو لە شەریعەتدا، یەکدەنگ بوونیش بریتییە لە یەک دەنگ بوونی زانایان و شارەزایانی ئایین بە بێ جیاوازی لەسەر یەکێک لە بابەتەکانی ئایینی. پێنجەم، زانست و زانیاری خەڵکی مەدینە، زانستی خەڵکی مەدینە پێنجەم سەرچاوەی ڕێبازی مالیک بوو لە شەریعەتدا، چونکە خەڵکی مەدینە ڕۆڵە و نەوەی ئەوانە بوون کە هاوڕێیەتی پێغەمبەریان صلی اللە علیه وسلم کردووە. چونکە بڕیارە گشتیەکان چەند نەوەیەک لەو شوێنە بە زیندوویی ئەمێنێتەوە کە لێیەوە دەرچووە. پێشەوا مالیک سەرەڕای ئەمانە هەمووی ئەگەر پێویستی بە دەقێک بوایە یا بەڵگەیەشی گشتی بوایە ئەوا بە پێوانەکردن قیاس و بە چاکدانان ئیستیحسان و باو لە ناو خەڵکیدا العرف و هێنانەدی پێویستیە ناچاریەکان سد الذرائع و بەرژەوەندی ڕەها المصالح المرسلە ی بڕیارەکانی دەرئەکرد. ئەم مەرجانەشی دانا بۆ ئەوەی تاوەکو لە ڕێگەی بەرژەوەندی ڕەهاکان مصالح المرسلە بڕیاری شەرعی دەربکات. یەکەم، بەرژەوەندیەکە دژایەتیەکی نەبێت لەگەڵ بنچینەکانی ئیسلام و هەروەها لەگەڵ بەڵگەیەکی چەسپێنراویشدا دژایەتی نەبێت. دووەم، بەرژەوەندیەکە وەرگیراو بێت لەلای خاوەن ژیریە تەواوەکان. سێیەم، کێشە و تەنگ و چەڵەمەیەک کۆتایی پێبهێنێت. چونکە خوای گەورە فەرموویەتی، وما جعل علیکم فی الدین من حرج، سوڕەتی الحج ئایەتی 78، واتە لە ئایین و بەرنامەکەیدا هیچ جۆرە شتێکی ناڕەوا و قوڕسی لەسەر دانەناون. تەفسیری ئاسان. پێشەوا مالیک سەرەڕای ئەمانە وەڵامی خێرای نەئەدایەوە کاتێک پسیارێکی لێکردبایە. بەڵکو لێی ئەکۆڵیەوە و پشکنین و بەدواداچوونیشی بۆ ئەکرد و ئینجا وەڵامی پرسیارەکەی ئەدایەوە بۆ ئەوەی وەڵامێکی ڕاست و تەواو بداتە دەست. دانراوەکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزاو ڕەحمەتی اللە ی لەسەر بێ. پێشەوا مالیک ڕەزای خوای لەسەر بێت توانایەکی بەهێزی هەبوو لەسەر پەرتووک دانان، پەرتووکێکی لەبارەی گەردوون زانی و بیرکاری و زانینی کاتەکان و شوێنەکانی مانگ داناوە، کە زانایان لەبارەی وەسف کردنی ئەم پەرتووکەوە نووسیویانە، پەرتووکێکی زۆر بەسوودە و ماوەیەکی درێژ خەڵک پشتیان پێ ئەبەست، هەروەها لەبارەی ڕاڤەکردنەوە پەرتووکێکی نووسیوە ئەویش پەرتووکی التفسیر لغریب القرآن، بەهەمان شێوە نامەیەکی نووسیوە بۆ ئیبن وەهب لەبارەی یەکتاپەرستی، لەوانەیە بەناوبانگترین دانراوەکانی پێشەوا پەرتووکی الموطأ واتە ئاسان لەبارەی فەرموودە وە بێت و دروستترین پەرتووکە لەدوای قورئانی پیرۆز. پەرتووکی الموطأ یەکەمین پەرتووکە کە بە چەسپاوی و جێگیری بە هی پێشەوا مالیک دائەنرێن. پەرتووکێکی بەناوبانگ و بڵاوە لەنێو گەلی موسوڵمان و نەوە بە نەوە هاتووە تاوەکو گەیشتووە بەم ڕۆژگارەی ئێمە. لە هەمان کاتدا بە پەرتووکێکی فەرموودە و شەرع فقهی دائەنێن. خەڵک لە سەردەمانی زوودا زیاتر پشتیان بە لەبەرکردن و یادەوەری ئەبەست نەک بە نووسین و پەرتووک. لە فێربوونیش پشتیان بە گوێلێڕاگرتن و پێگوتن ئەگرت. نەک بە نووسینەوەی زانست و فێربوون لەسەر پەرتووکەکاندا. دانان و نووسینی پەرتووک لە پەرتووکی الموطئەوە بەڕاستی دەستی پێکرد، لە سەرەتادا 10,000 فەرموودە بوو، بەردەوام فەرموودەکانی بەرامبەر ئەکرد بە قورئان و سوننەت تاوەکو 500 فەرموودەی لێ هێشتەوە. پێشەوا مالیک ڕەحمەتی اللە ی لێ بێت ئەڵێت، پەرتووکی الموطئم پێشانی 70 شەرعزانی شاری مەدینە دا، هەموویان دەستخۆشیان لێ کردم و بە پەرتووکێکی ئاسان و چاکیان دانا، ناوم لێ نا الموطئ، واتە ئامادەکراو و نووسراو و هەڵبژێردراو. زانا گەورەکان ستایشی پەرتووکی الموطئ و ئەوەش دەناوی دایە لە زانستی بەسوود و فەرموودەی دروست کردووە. شافعی ڕەزای اللە ی لێ بێت ئەڵێت، دوای پەرتووکی خوای گەورە قورئان لەسەر زەویدا پەرتووکی الموطئ ڕاستترین پەرتووکە لەسەر زەوی، کاتێک پرسیار لە پێشەوا ئەحمەد ڕەزای اللە ی لێ بێت کرا لەبارەی پەرتووکەکەی پێشەوا مالیک وتی، هەر کەسێک شوێنی بکەوێت ئەوا ئایینێکی زۆر دروستی هەیە. بەڵا و ناخۆشیەکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێت. پێشەوا مالیک ڕەزای اللە ی لێ بێت لە سەردەمی ئەبو جەعفەری مەنسوڕ تووشی ئازاردان و لێدان و ئیهانە کردن بۆوە، زانایانی مێژووی ژیاننامەکەی بیروڕای جیاوازیان لەسەر ئەمە هەیە، هەیانە ئەڵێن هۆکاری ئازاردانی پێشەوا وتنی ئەم فەرموودەیەی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم کە ئەفەرموێت، زۆرلێکراو بەسەردا سەپێنراو تەڵاقی لەسەر نییە، واتە ئازادە نەبەستراوە بە هیچ شتێک، ئایا مارەیی بێت یاخود پەیمان بەستن بێت لەگەڵ سەرکردەی موسوڵمانان یا هەر شتێکی لەو بابەتانە، مەنسوریش نەی ئەویست باسی ئەم فەرموودەیە بکرێت بۆ خەڵکی تاوەکو بە گشتی و دوژمنەکانی بە تایبەتی نەیکەن بە بەڵگە لەوەی بە زۆر پەیمانیان لێ وەرگیراوە، بۆیە هیچ پەیمانێکیان لەسەر نییە. ئازادن مادام بەزۆر ئەم پەیمانەیان لێ وەرگیراوە. مەنسوڕ ڕێگری لە پێشەوا مالیک ئەکرد لەوەی باسی ئەم فەرموودەیە بکات نەوەک خەڵک لێی هەڵگەڕێنەوە. پێشەوا مالیکیش بڕیارەکەی جێبەجێ نەئەکرد، بۆیە ئەم جێبەجێ نەکردنەی هۆکاری ئازاردانی پێشەوا مالیک بوو. هەندێکی تریش باسی هۆکارێکی دیکەی ئەکەن بۆ بەڵا و ناخۆشیەکانی پێشەوا و ئەڵێن، هەندێک لە خەڵک هاتن داوای بڕیار و فتوایان لە پێشەوا مالیک کرد لەبارەی حوکمی ئەو کەسانەی لەگەڵ محەمەدی کوڕی ئەبو عەبدوڵڵای حەسەن ئەچنە ڕیزی بەرهەڵستکاران دژی عەباسیەکان لەگەڵ هەبوونی پەیمانداری ئەمانە بە ئەبو جەعفەری مەنسوڕ ئەویش هەر لە عەباسیەکان ئینجا پێشەوا مالیکیش پیانی وت، ئێوە بە زۆر پەیمانتان داوە بە ئەبو جەعفەر، زۆرلێکراویش هیچ پەیمانێکی لەسەر نییە و ئازادە، بۆیە خەڵکەکەش بە خێرایی چوونە ڕیزەکانی محەممەد و یارمەتیان دا، هەندێک بەرژەوەندخوازانیش چوونە لای ئەبو جەعفەری مەنسوڕ و وتیان، مالیک باوڕی بە پەیمانی ئێوە نییە و ئێوە بە ستەمکار ئەژمێرێ. ئینجا ئەبو جەعفەریش لەمە تووڕە بوو فەرمانی ئازاردانی مالیکی دەرکرد. فەرمانەکەشی جێبەجێ کرا و پێشەوا مالیکیان ئازار دا، ئەم ڕووداوەش لە ساڵی 147 ی کۆچیدا بوو. هەندێکی دیکەش ئەڵێن هۆکاری ئەم بەڵایە ئەوە بوو پێشەوا مالیک ژنهێنانی کاتی موتعەی بە حەرام ئەزانی، لەگەڵ وتنی ئەوەش کە ئیبن عەباس سەرکردەی خێزانی جێنشینە عەباسییەکان ڕێگەی بەم جۆرە ژنهێنانە داوە، بۆیە عەباسییەکان لێی تووڕە بوون و ئەزیەت و ئازاریان ئەدا. هەندێکیش هەن ئەڵێن هۆکاری ئازاردانی ئەمەیە پێشەوا مالیک ڕەزای ئەڵڵای لێ بێت عوثمانی کوڕی عەففان ڕەزای ئەڵڵای لێ بێت لە پێش عەلی کوڕی ئەبو تاڵیب ڕەزای خوای لێ بێت دائەنا. ئەمانە گریمانەی چەند هۆکارێک بوون کە بوونە هۆی گەیاندنی ئازار و ناخۆشی بۆ سەر پێشەوا مالیک ڕەزای ئەڵڵای لێ بێت. بەڵام ڕاستترین هۆکار و بەناوبانگترینیان هۆکاری یەکەمە، دوای ئەوەی خەڵک بە ئازاردانی پێشەوا مالیکیان زانی پێیان ناخۆش بوو، زۆریش توڕە بوون لەوەی ڕێزی پێشەوا مالیک نەگیراوە و ئازار دراوە، ئینجا هەواڵەکە گەیشتەوە مەنسوڕ ترسا بۆیە پێشەوا مالیکی بە گەورە دانا و پاشان بڕیاری دەرکردنی ئامۆزاکەی خۆی لە پۆستەکەدا. پاشان بڕیاری دەرکردنی ئامۆزاکەی خۆی لە پۆستەکەدا دەرکرد کە ناوی جەعفەر بوو لەو کاتەدا لێپسراوی شاری مەدینە بوو. دوایی نامەیەکی داوای لێبوردنی بۆ پێشەوا مالیک نارد و تێیدا داوای لێبردنی لێکرد لەبارەی ئەم ڕووداوەوە و داوای لێکرد لە وەرزی حەج دا چاوی پێبکەوێت، ئینجا مالیکیش سەردانی کرد. مەنسوڕیش ڕێزێکی گەورەی لێنا و بەخێرهاتنێکی گەرم و گوڕی کرد و لە خۆی نزیک کردەوە. مەنسوڕی جێنشین لەو کاتەدا قسەکانی بەوە دەست پێکرد و وتی، داوای لێبوردن ئەکەین لە مالیک لەبارەی لێدانەکە و ئازاردانی، سوێند بەو خوایەی کە هیچ پەرستراوێک نییە جگە لە اللە نەبێت ئەی ئەبو عەبدوڵڵا، نە فەرمانی ئەوەم پێکردبوو نە پێش ئەوەی ڕوو بدات هەواڵەکەم زانیبێت، وە هەروەها لەو کاتەش کە هەواڵەکەم زانیوە پێی ڕازی نەبووم، ئینجا پێشەوا مالیک سوپاسی خوای گەورەی کرد لەسەر هەموو بارو دۆخێک و دروود و سەلامی نارد بۆ گیانی پاکی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم و جێنشینیشی لەم ڕووداوە بە بێ ئاگادار دانا یاخود بەم کارە ڕازی نەبوو. جێنشینیش بەردەوام بوو لەسەر داوای لێبوردن کردن و ڕێزگرتنی پێشەوا مالیک و وتی، ئەی ئەبو عەبدوڵڵا خەڵکی دوو حەڕەم، مەککە و مەدینە، باش و چاکن هەتاوەکو تۆ لەناو ئەواندا بوونت هەبێت. مەنسوڕ بەردەوام بوو لە قسەکردندا و داوای لێبوردن کردن هەتا ئەوکاتەی پێشەوا مالیک وتی، ئەی ئەمیری بڕواداران اللە لێت ببورێ و پایەدارت بکا، ئەوا لێت خۆش بووم لەبەر نزیکیت لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و نزیک بوونی ئەویش لە تۆوە. ئینجا مەنسوڕ وتی. هەروەها خوای گەورەش لە تۆ خۆش بێت، بەم جۆرە ناخۆشیەکانی پێشەوا بە باشترین بارودۆخ کۆتایی پێهات، مەنسوڕیش داوای لە پێشەوا مالیک کرد ئەو فەرموودانەی لەبەری کردوون لە پەرتوکێکدا بیاننووسێتەوە تاوەکو بەسەر شوێنەکانی دیکەی وڵاتدا دابەشیان بکات و خەڵکیش کردەوەی پێ بکەن و داواشی لێ کرد بە خێرایی ئەم کارە بە ئەنجام بگەیەنێت ئەویش پاداشتی ئەکاتەوە، ئینجا پێشەوا مالیک هەستا بە ئەنجامدانی نووسینەوەی فەرموودەکانی پێغەمبەری پێشەوا محمد صلی اللە علیه وسلم، پاشان مەهدی کوڕی مەنسوریش هاتە خزمەت پێشەوا مالیک و پەرتوکی الموطا ی لێ وەرگرت، فەرمانی دەرکرد لەبەر دەستنووس بنووسرێتەوە و دابەش بکرێت بەسەر ناوچەکانی دیکەی وڵاتدا. بەم جۆرە تاقیکردنەوەی پێشەوا لە سەرەتادا ئازاردانی بوو و بە پاداشتکردنەوە و ڕێزلێگرتنیشی کۆتایی بە ناخۆشیەکانی هات. بڵاوبوونەوەی ڕێبازی پێشەوا مالیک ڕێبازی پێشەوا مالیک ڕەحمەتی ئەڵڵای لێ بێت لە شەریعەتدا ڕوونکەرەوەیەکی باش بوو بۆ شەریعەت. قوتابیەکانیشی زۆر بوون، هەر قوتابیەکانیشی بوون هەڵسان بە بانگەوازکردن و شوێنکەوتنی ڕێبازەکەی لە هەڵێنجانی بڕیارەکان لە شەریعەتی ئیسلامدا. یەکێک لەو هۆکارانەی کە بووە هۆی بڵاوبوونەوەی ڕێبازی مالیک ئازادکردنی ناوچەکانی سەر ڕووی زەوی بوو، هەروەها هەڵسانی قوتابیەکانی پێشەوا بۆ بانگەوازکردن، ئەمانە کاریگەری زۆری هەبوو لەسەر بڵاوبوونەوەی ڕێبازەکەی. ئەمەش بە ئاشکرا لە ئازادکردنی ئەفریقیا و موسڵمانبوونی خەڵکەکەیەوە دەرئەکەوت. ئەمە بەردەوام بوو لە وڵاتەکانی وەکو لیبیا و تونس و جەزائیر و مەغریب و پێش ئەمانەش لە وڵاتی ئەندەلوس، ئیسپانیای ئێستا و دوورگەی سەقلیە و دوورگەکانی دیکەی دەریای سپی ناوەڕاست، بە هەمان شێوە لە وڵاتی سودان و مۆریتانیا و ئەو وڵاتانەی دیکەی قارەی ئەفریقیا کە ئازاد کران. هەروەها وڵاتی میسریش ڕێبازی مالیکی تێدا لەسەر دەستی زانای بەتوانا و بانگخواز عوثمانی کوڕی حەکەم ڕێبازەکەی تێدا بڵاو بۆوە تا ئەو کاتەی سەردەمی پێشەوا شافعی هات. ئینجا میسر بوو بە دوو بەش، بەشێکیان لای دەریا بە زۆری لە سەر ڕێبازی شافعی مانەوە، بەشەکەی دیکەش هەتا ئەو سەردەمەی ئێستاش لە سەر ڕێبازی مالیکی مانەوە. ڕێبازی مالیکی لە شاری مەدینە پەیدا بوو و پێگەیشت و نەشونمای کرد، هەروەک زانیمان ئینجا لە بەشەکانی دیکەی حیجاز بڵاو بۆوە تا ئەو کاتەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل هات و ڕێبازەکەی تێدا بڵاو کردەوە و جێگەی ڕێبازەکەی مالیکی گرتەوە و تا ئێستاش هەر بەردەوامە. کۆچی دوایی کردنی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی ئەڵای لەسەر بێت. پێشەوا مالیک بە ساڵاچوو بوو تەمەنی گەیشتبووە 90 ساڵ، لە دەی ڕەبیع الاولی ساڵی 179 ی کۆچی کۆچی دوایی کرد، وەسیەتی کردبوو لە بەرگێکی سپی کفنی بۆ بکەن، ئەم وەسیەتەشی لەو کاتەوە کرد کە هەستی کردبوو کاتی تەواوبوونی مۆڵەتی مانەوەی لەسەر زەوی هاتووە. عەبدوڵای کوڕی محەممەدی کوڕی ئیبڕاهیمی هاشمی ئەمیری مەدینە نوێژی لەسەر کرد و بە پێیان هاتبوو و لەو کەسانەش بوو کە تەرمەکەی هەڵگرتبوو ئەیبرد بۆ گۆڕستان. هەروەها ئەوانەش نوێژیان لەسەر کرد کە خەڵکی شاری مەدینە بوون یاخود بە سەردان هاتبوون و بە کۆچی دوایی پێشەوایان زانیبوو. زانایانی دونیا لەو سەردەمەدا زۆر بۆی خەمبار بوون، بەهەمان شێوە خەڵکی مەدینە بە گەورە و بچووکیەوە زۆر غەمبار بوون و داوای میهرەبانی و لێخۆشبوونیان ئەکرد لە خوای گەورە بۆ ئەوەی لێی خۆشبێ و چاکەکانی لێوەربگرێت و سۆز و میهرەبانی لەگەڵ بنوێنێت. لە گۆڕستانی بەقیع بە خاک سپێردرا. ئەو قسانەی لە دوای کۆچی دواییەوە لە بارەی پێشەوا مالیکی کوڕی ئەنەسەوە کراون. پێشەوا مالیک ڕەحمەتی ئەڵڵای لێ بێت زانایەکی دیار و بەرچاو و لێهاتوو بوو، لەو زانایانە بوو بە درێژایی مێژوو چاکەکانیان لەبیر ناکرێن، ئەمە ڕاستیەکە و گۆڕانی بەسەردا نایەت لەوەی مردنی زانایەک بەڵایەکی گەورەیە کەس لەبیری ناچێتەوە چونکە زانستەکەی هەر ئەمێنێتەوە خەڵکیش هەر بەچاکە باسی ئەکەن ئێستا ئێمە هەندێک لە وتەکانی زانایان باس ئەکەین کە لەبارەی پێشەوا مالیکەوە ڕەحمەتی ئەڵڵای لێ بێت وتویانە. یەکەم وتەی پێشەوا ئەبو حەنیفە، دەفەرموێت کەسم نەبینیوە زاناتر بێت لە مالیک دەربارەی سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. دووەم وتەی عەبدولڕەحمانی کوڕی مەهدی، دەفەرموێت گەیشتبمە هەر زانایەکی خەڵکی حیجاز ئەوا ڕێزی پێشەوا مالیکی گرتووە، خوای گەورەش گەلی محمدی صلی اللە علیه وسلم لە نێو حەڕەمی مەککە و مەدینە کۆناکاتەوە تەنها لەسەر ڕاستی و ڕێنمونیەوە نەبێت، هیچ کەسێکیش لە مالیک متمانە پێکراوتر نەبوو لەبارەی فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. پێشەوا شافعی دەربارەی دەفەرموێت، ئەگەر لەبارەی مالیکەوە قسە و گفتوگۆ کرا بێدەنگ بە، دەستی خۆت توند بگرە نەوەک هەڵە بکەیت، ئەگەر شوێنەواریش هات ئەوا مالیک ئەستێرەی ڕێنمونی کارە. هەروەها وتەی ئەبو حەتەمی ڕازی دەربارەی ئیمامی مالیک دەفەرموێ، مالیک زۆر متمانە پێکراو بوو، پێشەوای خەڵکی حیجاز بوو، دامەزراوترین هاوڕێی زوهری بوو، ئەگەر زانایان جیاوازیان کەوتە نێوانەوە ئەوا حوکم و ڕاستی بۆ مالیکە، مالیک زانایەکی لێهاتوو و فەرموودەناسێکی بەتوانا بوو، لە فەرموودەدا شارەزاتر بوو لە ثەوری و ئەوزاعیدا. ئەبو موسعەب دەربارەی ئیمامی مالیک دەفەرموێت، فێرخوازان قەڵەباڵغیان لەبەر دەرگای مالیکی کوڕی ئەنەس دروست ئەکرد، پێشبڕکێیان ئەکرد لەوەی کامەیان زۆرتر بگەنە بەر دەرگا. ئێمە کاتێک لەلای مالیک زانستمان ئەخوێند کەسمان قسەی نەئەکرد و ملی خۆمان درێژ ئەکرد، واتە زۆر بێدەنگ ئەبووین و گوێمان لە وانەکانی ئەگرت. دەسەڵاتداران لێی ئەترسان و گوێیان بۆ ئەگرت، لە وەڵامی هەر پرسێکیشدا ئەیوت نەخێر یان بەڵێ، کەسیش پێی نەئەوت ئەم وتەیەت لە کوێ هێناوە. هەروەها پێشەوا نەوەوی لەبارەی مالیکدا دەفەرمێ، گڕۆی زانایان هەموویان کۆکن لەسەر پێشەوایەتیەکەی و گەورەیەکەیدا، زۆر بەڕێز و زانا و تێگەیشتوو بوو، دان پیانراو بوو لەبارەی بەهێزی یادەوەری و لەبەرکردن و زانست و دامەزراویەکەی، بە گەورە سەیرکردن و ڕێزلێنانی فەرموودەی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم. ئیبن ئەثیر دەربارەی ئیمامی مالیک دەفەرموێ، شافعی ئەوەندە ڕێز و گەورەیی بەسە لەوەی پێشەوا مالیک مامۆستا و ڕابەری بێت، شافعی ئەیوت، مالیک مامۆستامە، منیش خزمەتکارێکم لە خزمەتکارەکانی مالیک. هەروەها عەبدوڵڵای کوڕی موبارەک دەربارەی پێشەوا مالیک ئەفەرموێت، کەسێکم نەبینیوە لە مالیک زیاتر ڕێز و گەورەیی دابنێت بۆ فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم پێگیرتر بێت لەسەر ئایین لە مالیکدا. ئەگەر داوام لێ بکەن پێشەوایەک بۆ هەموو گەلی موسڵمانان دیاری بکەم ئەوا مالیکم بە پێشەوا دەستنیشان ئەکرد. هەروەها حەمادی کوڕی سەلمە ئەفەرموێت، ئەگەر پێم بڵێن پێشەوایەک بۆ گەلی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵبژێرە تاوەکو لێیەوە فێری ئایین و زانست بن ئەوا مالیکم بە شیاو دائەنا بۆ فێرکردنی ئەمە و پێشەوایەتی کردنی موسڵمانان. لە وتە شیرن و بەسوودەکانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. یەکەم، دەفەرموێت، زانست ڕووناکییە، تەنها لە دڵی لە خواترس و ملکەچ بە فەرمانەکانی خودا هۆگر ئەبێت. دووەم، ئەفەرموێت، ئەم زانستە، فەرموودە، شەرع، ئایینە، تەمەشا بکەن و بیر بکەنەوە بزانن لە کوێ ئەم ئایینە وەر ئەگرن. سێیەم، پێویستە لەسەر ئەو کەسەی زانست ئەخوێنێت دامەزراو و لە خواترس و بەڕێز بێت. چوارەم، چاکە نییە لە کەسێک بارودۆخێک بە ڕەوا ببینێ بۆ خۆی بەڵام بۆ خەڵکی بە ڕەوا نەبینێ. پێنجەم، باشترین کارەکان ڕوون و ئاشکرا کەیەتی، ئەگەر لە نێوان دوو کاردا بووی نەت ئەزانی کامەیان باش و چاکە ئەبوایە یەکێکیان لەو دوو ئیشەت بکردایە ئەوا ئەوەیان ئەنجام بدە کە گومانی کەمترە و دامەزراوتر و ڕوونترە. شەشەم، هەر کەسێک پشت لە دونیا بکات و خواپەرستی تەواو ئەنجام بدات ئەوا خوای گەورە فێری زانست و دانایی ئەکات. حەوتەم، ئەگەر مرۆڤ مەدح و ستایشی خۆی بکات ئەوا بەها و ڕێزی خۆی لە دەست ئەدات. هەشتەم، زانست بە گێڕانەوەی زۆر نییە، بەڵکو ڕووناکییەکە خوای گەورە ئەیکاتە نێو دڵەوە. نۆیەم، پێیان ڕاگەیاندم زانایان لە ڕۆژی دواییدا هەمان پرسیاری پێغەمبەرانیان علیهم الصلوة والسلام لێ ئەکرێت. دەیەم، هەر کەس پێی خۆش بێت وەڵامی پرسیارێک بابەتێکی شەرعی بداتەوە با بەهەشت و دۆزەخ بێنێتە پێش چاوی خۆی بزانێت چۆن لە دواڕۆژدا خۆی ڕزگار ئەکات. یازدەم، پێشەوا مالیک ئەفەرموێت فێربوونی زانست کارێکی جوان و پیرۆزە، بەڵام بیر بکەرەوە کاتێک پێویستە ئیشێک ئەنجام بدەی و پێیەوە پابەند بیت ئەوا ئەنجامی بدە. دوازدەهەم، دەفەرموێت بێ فیزی لە خواپەرستی و ئاییندایە نەک لە پۆشاکدا، ئێمە لە خواپەرستی و ئاییندا بێ فیز بووین نەوەک لە جل و بەرگدا. سێزدەهەم، پێشەوا مالیک ئەفەرموێت مرۆڤ ئەوکاتە باش و چاک ئەبێت کە سنووری لێپرسراویەتی خۆی و ئەرکەکانی سەرشانی بزانێت و واز لەو شتانە بێنێت کە ئەرکی ئەو نییە و ئەو کارانەش بکات کە پەیوەندی پێیەوە هەیە، ئینجا ئەگەر وەهای کرد نزیکە خوای گەورە دڵەکەی بەرەو خۆی واتە بەرەو خوای گەورە بکاتەوە. چواردەهەم، ئەفەرموێت، ئەگەر مرۆڤ سوود و چاکەی بۆ خۆی نەبوو ئەوا بۆ خەڵکیشی سوود و چاکەی نییە. پازدەهەم، ئەفەرموێت، خوای گەورە نیعمەت و خۆشی بەسەر هەر کەسێکدا ڕژاند ئەوا پێشی خۆشە شوێنەواری نیعمەت و خۆشیەکەی لێیەوە دەربکەوێت، بەتایبەت زانایان پێویستە لەسەریان بەڕێز و پاکی لە پۆشاکیان نیشان بدەن وەک ڕێزگرتنێک بۆ زانست و زانیاری. شازدەهەم، لەسەر دادوەر پێویستە دانەبڕێت لە زانایان، هەر کاتێک ڕووداوێک و کێشەیەکی هاتە بەردەم سەردانی زانایان بکات و ڕاوێژیان پێ بکات. حەڤدەهەم، ئەفەرموێت، ئەگەر ئیشێکیان پێ سپاردی خۆتی بۆ ئامادە بکە، جگە لە هەڵسەنگاندنی خۆت ئەوا بە بیر و هەڵسانگاندنی خەڵکیش هەڵسەنگاندنی بۆ بکە، چونکە هەڵسەنگاندن کەلەبەر و ناتەواوی بیر و ڕا و بڕیارەکان ناهێڵێت، هەروەک چۆن ئاگر خڵتە و خاڵی زێڕ لا ئەبات و نایهێڵێت. وانە و ئامۆژگاری وەرگرتن لە ژیانی پێشەوا مالیکی کوڕی ئەنەس ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێت. یەکەم، بە گەورە زانینی زانایان و ڕێزگرتنیان لەسەر هەموو موسوڵمانێکی پیاو و ئافرەت پێویستە. دووەم، لەبەرکردنی قورئانی پیرۆز متمانە ئەبەخشێتە خود لە کاتی گەورە بووندا. سێ، موسوڵمان بەرنامەی ژیان لە قورئانی پیرۆز و سوننەتی پاکی پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم وەرئەگرێت. چوارەم، فێربوون لە تەمەنی منداڵیدا وەکو نەخش و کۆڵینە لەسەر بەرد، لە تەمەنی گەورەییشدا وەکو نووسینە لەسەر ئاو. پێنجەم، خەریکبوون بە زانست و زانیاری پلە و پایەی مرۆڤ لەلای خوای گەورە بەرز ئەکاتەوە. شەشەم، موسڵمان ڕێز لە مامۆستاکانی ئەگرێت و بێڕێزیان لەگەڵ نانوێنێت. حەوتەم، بۆ موسڵمان دروست نییە لەبەرامبەر ستەمکردن بێدەنگ بێت، پێویستە حەق و ڕاستی بڵێت و تەنها لە خوای گەورە بترسێت. هەشتەم، پێویستە لەسەر موسڵمان ڕێزی ئەو کەسانە بگرێت کە ئامۆژگاری و ڕێی جوانی نیشان ئەدەن. نۆیەم، موسڵمان هەڵناخەڵەتێ بە ستایش کردنی بەرەو ڕوو لەلایەن خەڵکەوە بۆ ئەو. خاڵی دەیەم و کۆتایی، دڵسۆزی و نیازپاکی لە کار و کردەوەدا لە ڕەوشتی موسڵمانی چاکەخوازە. خوای پەروەردگار پێشەوا مالیک و قوتابیەکانی و شوێنکەوتوانی تا ڕۆژی دوایی بە بەهەشتی بەرین شاد بکات. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل، ڕەزای ئەڵڵای لێ بێت، لاپەڕە 145، ناو، بنەماڵە، لەدایک بوون. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل نازناوی ئەبو عەبدوڵڵایە و ناوی ئەحمەدی کوڕی محەممەدی کوڕی حەنبەل کوڕی هیلالی کوڕی ئەسەدی کوڕی ئیدریس کوڕی عەبدوڵڵای کوڕی حەیانی کوڕی عەبدوڵڵای کوڕی ئەنەسی کوڕی عەوفی کوڕی قاسطی کوڕی مازن کوڕی شەیبانی کوڕی ذەهلی کوڕی ثەعلەبە کوڕی عەکابەی کوڕی سەعبی کوڕی عەلی کوڕی بەکر کوڕی وائیلی کوڕی قاسطی کوڕی وەهب کوڕی ئەفسی کوڕی دەعمی کوڕی جەدیلە کوڕی ئەسەدی کوڕی ڕەبیعی کوڕی نزاری کوڕی مەعدی کوڕی عەدنانە. ڕەچەڵەک و بنەماڵەی لە نزاری کوڕی مەعدی کوڕی عەدنان ئەگاتەوە پێغەمبەری خوا علیهم الصلوة والسلام. کوڕی حەنبەل لە مانگی یەکەمی ساڵی 164 ی کۆچی لە شاری بەغداد دوای ئەوەی دایکی و ئەو کە هێشتا لە سجی دایکیدا بوو لە شاری مڕو ماڵەکەیان بەرەو بەغدا گواستەوە لە بەغداد لەدایک بووە. دایکی ناوی سەفیەی کچی مەیموونەی کچی عەبدولمەلیکی کوڕی شەیبانە. محەممەدی کوڕی حەنبەل ژیانی خێزانی لەگەڵ سەفیەدا پێکهێنا، بەڵام ماوەیەکی زۆر بەیەکەوە نەمانەوە چونکە محەممەدی باوک کۆچی دوایی کرد و ئەحمەد بە هێتیمی مایەوە. ئینجا دایکی ژیانی خۆی بەخشییە کوڕە تاقانەکەی و بێوەژنیەتی هەڵبژارد لە پێناو بەخێوکردن و پێگەیاندنێکی ڕێک و پێکانەی کوڕە بێبەشەکەی لە سۆزی باوکایەتی. بەڵێ ئەم ژیانەی هەڵبژارد لە کاتێکدا کە هێشتا ژنێکی گەنج بوو بە پێچەوانەی ئەو ژنانەی کە مێردیان مردووە و شووکردنەوە بە باشتر دائەنێن وەک خۆپارێزییەک لە هەموو خراپەیەک. سەفیە خانمی دایکی پێشەوا ئەحمەد وەک ژنەکانی سەردەمی خۆی نەئەکرد، بەڵکو ژیانی خۆی پێشکەش کردە ئەحمەدی تاقانەی بێ خوشک و برا. دایکی هەموو ژیانی خۆی لە پەروەردەکردن و پێگەیاندنیدا خەرج کرد تاوەکو کوڕەکەی خۆی بەخشیە گەلی موسوڵمان و بووە پێشەوایەکی هەڵکەوتوو و بێوێنە کە خەڵک بیکەنە پێشەوا و ڕابەری خۆیان. پێشەوا ئەحمەد هەر لە منداڵییەوە نیشانەی هەڵسوکەوتی باڵا لە ڕاستی و چاکیدا پێوە دیار بوو، بە شێوەیەک بوو تاوەکو جارێکیان هەیثەمی کوڕی جەمیلی زانا و شارەزا و فەرموودەناسی نەیاتوو لەبارەی داهاتووی ئەحمەدی کوڕی حەنبەل هێشتا هەر منداڵە ئەڵێت، ئەگەر هاتوو ئەم منداڵە تەمەنی درێژ بێت ئەوە ئەبێتە پێشەوای سەردەمی خۆی. لە ڕاستیدا پێشبینیەکەی ڕاست دەرچوو، بەهەمان شێوە ئیبڕاهیمی کوڕی شەماسی خواناسی واز لە دونیا هێناو و زاهید لەبارەیەوە ئەڵێت، ئەمبینی ئەحمەدی کوڕی حەنبەل شەوی بە خواپەرستی زیندوو ئەکردەوە لەکاتێکدا هێشتا بچووک بوو. ئەحمەد بە هەژاری پێگەیشت چونکە کاتێک باوکی کۆچی دوایی کرد جگە لە خانووێکی بچووک کە تێیدا نیشتەجێ بوون هیچ شتێکی لە دوای خۆی بەجێ نەهێشتبوو. سەرەڕای ئەم هەژارییەش پێشەوا ئەحمەد پێگیر بوو لەسەر ئەوەی خواردن و خواردنەوەی حەڵاڵ بخوات. هەروەها ماڵێکیشی بەکار نەدەهێنا کە گومانی حەڕامی لێ بکردایە هەروەها دیاری و بەخشینیشی وەرنەدەگرت. پێگەیشتنی زانستیانەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل پێشەوای ئەهلی سوننە و جەماعە. پێشەوا ئەحمەد بەردەوام حەزی لە زانست و خوێندن بووە و هەمیشە لە هەموو کات و سەردەمێکدا بەدوای زانستدا وێڵ بووە. لە کاتێکدا هێشتا مناڵێکی 14 ساڵی بوو کە قورئانی پیرۆزی لەبەر کردبوو، زانستی زمان و نووسینەوەی تۆمارەکانی خوێندبوو، دایکی ترسی ماندووبوون و حەزلێڕۆیشتنی کوڕەکەی لە فێربوون و خوێندندا لێنیشتبوو. چونکە بەردەوام بە شەو و بە ڕۆژ خەریکی فێربوونی زانست و خوێندن بوو، بە شێوەیەک بوو نەیئەویست پێش ئەوەی نوێژی بەیانی ببێت بە ماوەیەکی زۆر، هێشتا دونیا زۆر هەر تاریک بوو هەوڵی دەدا بە مەبەستی خوێندن لە ماڵ بچێتە دەرەوە، بۆیە دایکیشی لە ترسی ئەوەی نەوەک تووشی ناخۆشییەک بێت ڕێگری لێ ئەکرد لەوەی هێشتا دونیا زۆر تاریکە و خەڵک هەڵنەستاوە بچێتە دەرەوە، تاوەکو نوێژی بەیانی ئەهات ئینجا ڕێگەی چوونە دەرەوەی پێ ئەدا. پێشەوا ئەحمەد سەرەڕای هەژاریەکەی بە مەبەستی خوێندن چۆتە مەککە و مەدینە و شام و یەمەن و کوفە و بەسڕە. ڕۆژێکیان پیاوێکی ناسراویان پێی وت جارێک ئەڕۆیتە کوفە و جارێکیشیان بەرەو بەسڕە ئەڕۆیت، ئایا هەتا کەی بۆ واز ناهێنیت؟ جارێکیان لە بەغداد بەرەو شام ئەڕۆیشت بە مەبەستی ئەوەی تاوەکو لەوێ گوێ لە فەرموودەناسێکی بەناوبانگ بگرێت و فەرموودەی لێیەوە فێر ببێت. کاتێ گەیشتە لای فەرموودەناسەکە بینی کە ئەو خەریکی ئەوە بوو خواردن ئەداتە سەگێک. ئینجا کوڕی حەنبەل دانیشت. ئەویش بەردەوام بوو لەسەر پێدانی خواردن بە سەگەکە. دوای ئەوەی لە پێدانی خواردنەکە تەواو بوو ڕووی کردە کوڕی حەنبەل و پێی وت، لەوانەیە شتێک لەناو دڵتدا دروست ببێت، کوڕی حەنبەلیش وتی بەڵێ. فەرموودەناسەکە وتی لەلای ئێمە سەگی لێ نییە، ئەم سەگەش هاتە لای من ویستی خواردن و ئاوی بدەمێ ئینجا زانیم کە برسی و تێنووە، بۆیە خواردن و ئاوم پێدا و حەزەکەیم هێنایە دی، چونکە لە ئەبو زەنادم بیستووە ئەویش لە ئەعرەج ئەویش لە ئەبو هوڕەیرەی ڕەزای خوای لەسەر بێ بیستووە کە ئەڵێت، پێغەمبەری خوا علیهم الصلوة والسلام فەرموویەتی، هەر کەسێک ئاوات و خۆزگەی کاری کەسێک کە هانای هێناوەتە لای ئەو بهێنێتە دی و ئیشەکەی ڕایی بکات، ئەوا خوای گەورە لە ڕۆژی دواییدا ئاواتەکانی دێنێتە دی و لە هانایەوە دێت. ئینجا پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل زەردەخەنەیەکی هاتێ و وتی، ئەم فەرموودەیەم بەسە و پاشان بەرەو بەغداد گەڕایەوە. جگە لەمە لەو ناخۆشیانەی ئەهاتنە سەر ڕێگای پێشەوا ئەحمەد لە کاتی خوێندنی فەرموودە و بەدواداگەڕانی و کۆکردنەوەیدا، هەروەها پێشەوا ئەحمەد زۆر گرنگی ئەدا بە گێڕەڕەوەی فەرموودە و بە سانایی فەرموودەی وەرنەئەگرت تاوەکو گێڕەوەکەی جوان نەناسیبایە. بەم شێوەیە بەردەوام بوو تاوەکو لە بواری فەرموودەدا بووە یەکێک لەو پێشەوایانەی کە زانایان و پێشەوا بەناوبانگەکانی سەردەمەکەی شایەدی زانایی و لێهاتووییان بۆ داوە. پێشەوا شافعی لەمبارەیەوە جارێکیان بە ئەحمەدی کوڕی حەنبەل ئەڵێت ئێوە لە من زاناترن لە بارەی فەرموودە و گێڕەرەوەکانی، شافعی کاتێک لە میسڕ بوو ڕۆژێکیان بە ڕەبیعی کوڕی سولەیمانی قوتابی وت، ئەحمەدی کوڕی حەنبەل زانا و پێشەوایە لە هەشت بواری زانستیدا، پێشەوایە لە فەرموودەدا، پێشەوایە لە شەرع فقهدا، پێشەوایە لە زماندا، پێشەوایە لە قورئان و ڕاڤەدا. پێشەوایە لە هەژاریدا، پێشەوایە لە دنیا نەویست زوهددا، پێشەوایە لە خواپەرستیدا، پێشەوایە لە سوننەتدا. پێشەوا ئەحمەد گەشتی زۆری ئەکرد و لە شوێنێک ئەچوو بۆ شوێنێکی تر لە پێناو کۆکردنەوەی فەرموودەدا با هەرچەند ژمارەشی کەم بوایە خۆ ئەگەر لە گەشتێکدا تەنها یەک فەرموودەی ببیستبا ئەوا خۆی بە سەرکەوتوو دائەنا. هەرگیز لەم پێناوەدا گرنگی بە ماندووبوون نەئەدا، بۆیە زۆرێک لە زانا و شارەزایان ئەڵێن زیاتر فەرموودەناسە تاوەکو شەرع ناس بێت. ئەوەی لێی ئەگێڕنەوە لەبارەی فێربوون و بەردەوامبوون لە خوێندن و بەدواداگەڕانی زانستدا ئەم وتە بەناوبانگەیەتی ئەویش لەگەڵ پێنووس و قاخەزم تاوەکو گۆڕ. هەروەها ئەم وتەیەشی بەردەوام بەدوای زانستەوەم و ئەخوێنم تاوەکو ئەمرم و ئەچمە نێو گۆڕ. بەم شێوەیە پێشەوا ئەحمەد بە درێژایی ژیانی خەریکی فێربوونی زانست بوو، بەردەوامیش بوو لەسەر گەڕان بەدوای فەرموودەدا و شارەزا بوو لێیەوە تاوەکو بوو بە پێشەوایەکی دیار و بەرچاو لەم بوارەدا. هەندێک خەڵک ئەم بەردەوام بوونەی لە خوێندن و گەڕان بەدوای فەرموودەدا سەرەڕای ئەوەی بووبووە پێشەوایەکی دیار و بەرچاو پێیان سەیر بوو بۆیە پێیان وت، تاکەی خەریکی خوێندن و تۆ گەیشتی بەم پایە زانستیە باڵایە و ئێستا بوویتە پێشەوا، پێشەوا ئەحمەدیش وەڵامە بەناوبانگەکەی کە لە پێشدا ڕابرد دایەوە لەگەڵ پێنووس و کاخەزم تاوەکو نێو گۆڕ، ئەمە وشەیەکە مرۆڤ ڕائەچڵەکێنێ و بەئاگای ئەهێنێتەوە. هەروەها وزەیەکی بەهێزی تیایە کە لە بەرنامە و ڕێنمونی ئەم ئیسلامە وەرگیڕاوە کە فێرمان ئەکات هەر لە منداڵیەوە تاوەکو مردن بخوێنین. بۆیە ئەحمەدی کوڕی حەنبەل بە درێژایی ژیانی پێنووس و کاخەزی پێ بوو تاوەکو ئەوەی خوێندوویەتی لێی بنووسێتەوە و هەمیشە بەردەوام بە شوێن زانستدا ئەگەڕا. خۆزگە هەموو قوتابیەک ئەم وتەیەی ئەحمەدی کوڕی حەنبەل ئەڵێت کە دەفەرموێت لەگەڵ پێنووس و کاخەزم تاوەکو نێو گۆڕ و هەروەها ئەمەشی بەردەوام بەدوای زانستەوەم و ئەخوێنم تاوەکو نێو گۆڕ لەبەر چاو بگرتایە و بیکردبایە سەرمەشقی ژیانی خۆی. پێشەوا ئەحمەد ڕەزای اللە ی لێ بێت پشتی بە یادەوەری و هێزی لەبەرکردنی نەئەبەست بەڵکو هەر زانیاریەک فێر بووبایە ئەوە ئەینووسیەوە، بەهەمان شێوە ئەگەر فەرموودەیەک فێر بووبایە ئەوە تەنها لەسەر پەرتووک فێرخوازی فێر ئەکرد با هەرچەند فەرموودەکەشی لەبەر بوایە. مامۆستا و ڕابەرەکانی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل ڕەزای اللە ی لەسەر بێت. پێشەوا ئەحمەد مامۆستای فەرموودەی جیا بوو لەگەڵ مامۆستای زانستی شەرع. هەروەها ڕێزێکی بێ ئەندازەی لێ ئەگرتن و نرخی مامۆستا و گەورەیی پایەکەشی ئەزانی، ئەمەش لە سروشتی ئەو بوو، ئا ئێستا ئێمە مامۆستاکانی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل باس ئەکەین، یەکەم مامۆستاکانی لە بواری فەرموودەدا. ئەبوو یوسف هاوڕێی ئەبوو حەنیفە یەکەمین مامۆستای ئەحمەدی کوڕی حەنبەل بوو لە کاتی تازە پێگەیشتنیدا، بەڵام ماوەیەکی زۆری لا نەماوە بەڵکو وازی لێهێنا و چووە خزمەت هەیشەمی کوڕی بەشیر تاوەکو لە خزمەتیدا فەرموودە فێر ببێت. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل لە بارەیەوە ئەڵێت، هەشیم کوڕی بەشیر یادی خوای زۆر ئەکرد، چوار جار یان پێنج جار لە خزمەتی بووم لەبەر ڕێز و شکۆی ئەو لەو ماوەیەدا تەنها دوو جار پسیارم لێکرد ئەگەر نا هەر بێدەنگ بووم. پاشان لە خزمەت عەمیری کوڕی عەبدوڵڵای کوڕی خالید و لە خزمەت عەبدولڕەحمانی کوڕی مەهدی و لەلای ئەبوبەکری کوڕی عیاش فەرموودەی خوێندووە. دوای ئەوەی هەشیم کۆچی دوایی کرد پێشەوا ئەحمەد لە هەر کوێیەک فەرموودەی لێ بوایە ئەوا بەرەو ئەوێ گەشتی ئەکرد. بۆیە چۆتە خزمەت زۆرێک لە مامۆستایان لە کوفە و بەسڕە و مەکە و مەدینە و یەمەن و شوێنی دیکەی نیوە دوورگەی عەرەبی. بەڵێ زۆر شوێن لە پێناو فێربوونی فەرموودەدا گەڕاوە، هەروەک لەلای بشری کوڕی مفضل ئیسماعیلی کوڕی بشر سفیانی کوڕی عەینە و جەریری کوڕی عەبدولحەمید و یەحیای کوڕی سەعید القەطانی ئەبو داودی تەیالیسی عەبدوڵڵای کوڕی نەمیر و عەبدولڕەزاق پێشەوا شافعی و کۆمەڵێکی دیکەش فەرموودەی خوێندووە، کوڕی جەوزی لە باسی ژیاننامەکەیدا باسی ژمارەیان ئەکات و ئەڵێت، 414 مامۆستای پیاو و یەک مامۆستای ژن بوو، ئەویش دایکی عومەر کچی حەسانی کوڕی زەیدی ثەقەفی بوو، دووەم مامۆستاکانی لە بواری شەرع، فقه، دا. لە بواری شەرعدا نەمانزانیوە پێشەوا ئەحمەد جگە لە پێشەوا شافعی لەلای هیچ زانایەکی دیکەی خوێندبێت. پێشەوا شافعیشی لە مەککە دۆزیەوە کاتێک بە سەردان چووە شاری مەککە و کۆڕی وانەوتنەوەی پێشەوا شافعی پێ باشتر بوو لە کۆڕی وانەوتنەوەی کوڕی عەینە بۆیە تەنها لە لای شافعی فێرە شەرع و تێگەیشتن و هەڵێنجان و چۆنیەتی دەرکردنی بڕیاری شەرعی بوو. کۆڕە زانستنیەکەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل. دوای ئەوەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل زانیارییەکی زۆری بەدەست هێنا و پلە و پایەیەکی باڵای زانستی بڕی و بەشێوەیەکی لێهاتوو و بێوێنە شارەزا بوو لە بوارەکانی زانستە جیاجیاکان و گەیشتە خزمەت زۆرێک لە زانا و مامۆستا گەورەکان، پاش ماندووبوونێکی زۆر و شەونخوێنییەکی کەم وێنە توانستی ئەوەی پەیدا بوو کە بتوانێت دابنیشێت و کۆڕی زانستی تایبەت بە خۆی بکاتەوە و خەڵکی و فێرخوازان لە زانستەکەی بەهرەمەند ببن. بەڵێ بەم شێوەیە لە تەمەنی 40 ساڵی لە یەکێک لە مزگەوتەکانی بەغداد دانیشت بۆ وانەوتنەوە و بڵاوکردنەوەی زانستە شەرعییەکان. دوو جۆر شێوازی پەیڕەو ئەکرد لە وانە وتنەوەدا، وانەی گشتی و وانەی تایبەتی. وانە گشتیەکەی لە دوای ئەنجامدانی نوێژی عەسر لە مزگەوت کۆڕی بۆ ئەبەست و وانەیەکی بەناوبانگ بوو خەڵکانێکی زۆر تامەزرۆی بیستنی فەرمایشت و ئامۆژگاریەکانی بوون. بە شێوەیەک هەبوو هەتاوەکو ئەگێڕنەوە ژمارەی ئامادەبوان ئەگەیشتە 5000 کەس کە لە شوێنە جیاجیاکان ئەهاتن. هەبوو تێیدا بۆ فێربوونی زانست هاتبوو، هەیانبوو بۆ ئامۆژگاری وەرگرتن هاتبوو، هەبوو بۆ ئەوە هاتبوو تاوەکو چاو لە ڕەفتار و ڕەوشتی بکات و بەهۆیەوە ڕێگەی ڕاست بدۆزێتەوە، هەبوو بۆ بەرەکەت وەرگرتن هاتبوو. وانەکانی لەگەڵ ئەوەی خەڵکێکی زۆر ئامادەی ئەبوون، بەڵام هێمنی و دڵنیایی و ئارامی باڵی بەسەر کۆمەڵەکە ئەکێشا. پێشەوا ئەحمەد ڕەزای ئەڵڵای لێ بێت گاڵتەی نەئەکرد و حەزیشی لێ نەبوو ڕێگریشی ئەکرد لەوەی کەسانی تر گاڵتە بکەن، بۆیە هەر کەسێک بەردەوام حەزی لە گاڵتە و گەپ کردن بوایە و لە نێو کۆڕەکەی دانیشتبایە ئەوا لە کاتی ئامادەبوونی پێشەوا ئەحمەددا بە بێدەنگی دائەنیشت. ئەمە لە بارەی وانەی گشتیەوە بوو بەڵام وانەی تایبەتی ئەوا لە ماڵەکەی خۆی کۆڕی بۆ ئەبەست و فێرخوازان ئەهاتنە ماڵەکەی. لەبەر ئەم هۆیە پێشەوا ئەحمەد بە ڕابەری عێراق و پێشەوای ڕابەرانی بەغداد ناوی دەرکردبوو. ئەمەش لەبەرئەوەی هەموو ڕەفتار و تایبەتمەندیەکی پێشەوایەتی و ڕابەرایەتی تێدا هاتبووە جێ. چونکە پێشەوایەتی و ڕابەرایەتی کردن تایبەتمەندی دیاریکراو و مەرجی خۆی هەیە و لە هەموو کەسێکدا نایەتە دی کە ژیانی خۆی بەخشیبێتە زانست و تێیدا قاڵ بووبێتەوە و ناوبانگی دەرکردبێت و بۆ هەموو موسڵمانێکیش ڕێکناکەوێت با شەونوێژیشی زۆری هەبێت و بەردەوام بە ڕۆژوو بێت. بەڵکو پێشەوایەتی زانست و کردارە بەیەکەوە، فەرموودە و شەرعە بەیەکەوە، تێکۆشانی چاک و هەڵێنجانی بڕیارەکان بە شێوەیەکی ڕاست و درست، ڕەفتار و هەڵسوکەوتی چاک و خواپەرستی و بەرچاوڕوونی لەسەر ڕێی ڕاست بێت، پێشەنگێکی ئامۆژکار و وانە و خوێندن و زانستێکی زۆر، ئازایەتی و دامەزراوی و دنیانەویستی و خۆپاراستن لە دەسەڵات و هاتوچۆ نەکردنی دەستەڵاتداران. پشت بەخۆبەستن لە بەڕێکردنی ژیان و چاو لەدەستی خەڵکی نەبوون، بەڕێزی و شکۆداری و خەڵک خۆشویستن و ڕێزلێگرتنیان و نواندنی سۆز و بەزەیی بۆ مناڵانی هەتیم، نەرمونیان و بەلێبوردە و بەرگریکاری ڕاستی و دادپەروەر و ڕێگر بیت لە ستەم و ستەمکاری ئەمانە هەمووی ڕەفتاری پێشەوایەتی بوو. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەلیش خاوەن هەموو ئەم توانستانە بوو. بۆیە بووە پێشەوا و ڕابەری موسوڵمانان و وەڵامی کێشەکانیانی ئەدایێ و بڕیار و یاسای گونجاوی شەرعی لە ژێر سێبەری قورئانی پیرۆز و سوننەتی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه و سلم بۆ دەرئەکردن. لەبەر ئەم هۆکارانە بوو سەرنجی هەموو فێرخوازە دڵسۆزەکانی بۆ لای خۆی ڕاکێشابوو ئەوانەی لە شوێنە جیاجیاکانەوە ئەهاتنە خزمەتی بۆ بەهرەمەند بوون لە کانیاوی زانستەکەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل. قوتابیەکانی پێشەوا ئەحمەد. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل ڕەزای ئەڵڵای لێ بێت قوتابیەکی زۆری لەلا بەهرەمەند بوون و ئاستێکی باڵایان لە زانستەکاندا بڕیوە کە شایانی ڕێز و ستایشن، ئێستاش هەندێک لە قوتابیەکانی پێشەوا ئەحمەد باس ئەکەین، یەکێک لەوانە عەبدوڵڵای کوڕی ئەحمەدی کوڕی حەنبەل، نازناوی ئەبو عەبدولڕەحمانە لای باوکی خوێندویەتی و فێر بووە تاوەکو شارەزاییەکی تەواوی بەدەست هێناوە و بۆتە زانا. لەو کەسانە بووە کە پەرتوکی المسندی پێشەوایان بە خەڵکی ڕاگەیاندووە هەروەها شەرع و فقهیشی بڵاو کردۆتەوە، بەڵام ئەوە هەیە زیاتر لە فەرموودەدا شارەزاتر بووە و لە بڵاوکردنەوە و فێرکردنی فێرخوازاندا لە فەرموودەدا زیاتر ناوبانگی هەبووە تاوەکو لە شەرع. لە ساڵی 290 ی کۆچی لە بەغدا کۆچی دوایی کردووە. هەروەها قوتابی دووەمی ساڵحی کوڕی ئەحمەدی کوڕی حەنبەل، ساڵح لە لای باوکی و جگە لە باوکی شەرعی خوێندووە، کاتێکیش بووە دادوەر هەر کێشەیەکی بەرەو ڕوو ببوایە بۆ ئەوەی چارەسەری بکات یاخود پرسیارێکیان لێ بکردایە لە ژێر سەرپەرشتی باوکی وەڵامەکانی ئەدایەوە، بۆیە توانی ڕێبازی باوکی لە شەرعدا بە خەڵکی ڕابگەینێت و کێشەکانی ئەوانی پێ چارەسەر ئەکرد. نازناوی ئەبو فەضل بوو، لە ساڵی 265 ی کۆچی لە ئەسفەهان کۆچی دوایی کردووە. قوتابی سێیەمی پێشەوا ئەحمەد ئەبوبەکر مروزی لە هاوڕێ نزیک و دڵسۆزەکانی پێشەوا بووە، لە خزمەت پێشەوادا لە شەرع شارەزا بووە، زۆرێک لە بیروڕاکانی پێشەوا ئەحمەدی لە بواری شەرعدا بە خەڵک ڕاگەیاندووە. پێشەوای زۆر خۆشویستووە و زانست و کردارەکەی کاریگەری قوڵی کردۆتە سەر دڵ و دەروونی، بۆیە هەوڵی بڵاوکردنەوەی ڕێبازەکەی داوە لە بواری شەرعدا. کاتێک لە بارەی زانست و زانیاریەکەی پرسیاری لێ ئەکرێت ئەگریت و ئەڵێت، ئەم زانستە هی من نیە، بەڵکو زانستی ئەحمەدی کوڕی حەنبەلە، لە ساڵی 275 ی کۆچی کۆچی دوایی کردووە. قوتابی چوارەمی پێشەوا ئەحمەد ئیبڕاهیمی کوڕی ئیسحاقی حەڕبی، خواپەرست و دنیانەویست و زانایەکی گەورە بوو لە خزمەت پێشەوا ئەحمەد زانستی شەرع و فەرموودەی خوێندووە. تەنها خەریکی بڵاوکردنەوەی زانست و زانیاری بووە، ڕۆژێکیان جێنشین خەلیفە، موعتەضەد، 10,000 درهەمی بۆ ئەنێرێت، ئەویش وەرناگرێت و بۆی ئەنێرێتەوە، ئینجا جێنشین ئەمجارە بۆی ئەنێرێتەوە تاوەکو بەسەر هاوسێیەکانی دابەشی بکات، ئیبڕاهیمی کوڕی ئیسحاقیش بە نێردراوەکە ئەڵێت بڵێ بە ئەمیری بڕواداران. مادام ئێمە خۆمان بە کۆکردنەوەی خەریک نەکردووە ئەوە خەریکمان مەکەن بە بڵاوکردنەوەی ئەم پارەیە، بڕۆ بە ئەمیری بڕواداران بڵێ با وازمان لێ بێنێت و ئەم نەمان کات بە هاوسێی خۆی. ئیبڕاهیم ڕەحمەتی خوای لێ بێت لە ساڵی 285 ی کۆچی کۆچی دوایی کردووە. هەروەها جگە لەمانەی باسمان کردن عەبدولمەلیک المەیمونی، ئەبو داود سولەیمانی کوڕی ئەشعەث، ئەبوبەکر ئەحمەدی کوڕی هاڕون، ئەبو عەلی حوسەین کوڕی عەبدوڵڵا الخەرقی، ئەبو حەسەنی عەلی کوڕی محەمەدی کوڕی بەشاڕ، ئەبو قاسمی عومەری کوڕی حوسەینی کوڕی عەبدوڵڵای غەرقی، ئەبو حوسەینی کوڕی عەبدولعەزیز حارث تەمیمی، دادوەر ئەبو عەلی محەمەد کوڕی ئیبڕاهیم کوڕی ئەحمەدی کوڕی ئەبو موسا، ئەبو ئەحمەدی کوڕی هانیئی الکەلبی، ئەثرەم و جگە لەوانەش زۆرێکی دیکە لە خزمەت پێشەوا ئەحمەددا زانستیان خوێندووە. سەرچاوەکانی شەرعی پێشەوا ئەحمەد. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل شەرع فقهی لە سەرچاوە ڕەسەنەکەی ئایین هەڵکۆزیوە و بۆ ئەم مەبەستە پێنج سەرچاوەی لە شەرع بەکارهێناوە، یەکەم قورئانی پیرۆز بە پشتبەستن بەم ئایەتە، وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الانعام ئایەتی 38 ئەفەرموێ. ما فرطنا فی الکتاب من شیء. واتە، دڵنیابن هیچ شتێکمان لە پەرتووک، قورئانی پیرۆز، لەبیر نەکردووە. دووەم، سوننەتی پێغەمبەر بە پشتبەستن بەم ئایەتانە. وەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی النساء ئایەتی 59 دەفەرموێ. ان تنازعتم فی شیء فردوه الی اللە والرسول. واتە، خۆ ئەگەر لە شتێکدا بوو بە کێشەتان دەربارەی حوکمی خوایی ئەوا ئەو کێشەیە بگێڕنەوە بۆ لای خوا و پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم کە قورئان و سوننەت دەگەیەنێت. تەفسیری ئاسان. هەروەها ئەم ئایەتەش هەروەکو اللە سبحانە وتعالی لە سوڕەتی الحشر ئایەتی حەوت دەفەرموێ. وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللە ان اللە شدید العقاب. واتە، ئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی بەخشیون وەری بگرن، هەر فەرمانێکی پێدان بەگوێی بگەن، قەدەخەی هەر شتێکی لێ کردن مەیکەن، تەفسیری ئاسان. بەم جۆرە پێشەوا ڕێزێکی زۆر ئەگرێت لە سوننەت، چونکە سوننەت ڕۆشنکەرەوەی قورئانی پیرۆزە و ڕاڤەی حوکم و بڕیارەکان ئەکات، بۆیە هیچ سەیر نییە پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل قورئان و سوننەت لە پێشەوەی سەرچاوە زانستیەکانی دابنێت تاوەکو بڕیاری شەرعی لێوە هەڵێنجێت، بە هیچ جۆرێک جیاوازی و هاودژیەک نابینێت لە نێوان قورئان و سوننەتدا بەڵکو سوننەت بە ڕوونکەرەوەی ماناکانی قورئان تێدەگات. بۆیە ئەبینین پێشەوا ئەحمەد وەڵامی ئەوانە ئەداتەوە کە کار بە قورئان ئەکەن و واز لە سوننەت ئەهێنن و لە وەڵامیاندا ئەڵێت، خوای گەورە محمدی صلی اللە علیه وسلم ناردووە بە ڕێنموونیکار و ئایینێکی ڕاست و دروستی پیا سپاردووە تاوەکو ئاشکرای بکات و بڵاوی بکاتەوە و سەری بخات بەسەر هەموو بەرنامە و خراپەکاریەک با هاوبەش پەیداکەرەکان موشریکون و بێباوڕەکانیش پێیان ناخۆش بێت. هەروەها قورئانی پیرۆزی بۆ ناردووتە خوارەوە تاوەکو ببێتە ڕێنمونی و ڕووناکایی ڕێگەی ژیان بۆ ئەو کەسانەی شوێنی ئەکەون و فەرمانەکانی جێبەجێ ئەکەن، پێغەمبەریشی صلی اللە علیه وسلم کردووە بە ڕابەر و مامۆستا و ڕێپیشاندەر بۆ ئایەتەکانی نێو قورئان، بۆیە پێغەمبەری خوا علیهم الصلوة والسلام ڕاڤەکار و دەربڕی قورئانی پیرۆزە. سێیەم، کۆدەنگی ئیجماعی زانایانی شەرعزان، کۆدەنگی زانایانی هاو سەردەم، ئەو زانا لێهاتووانەی شەرع کە هاوڕابن بەڵام ئەگەر هاتوو هەندێکیان جیاواز بوون لە بیروڕادا با یەک زاناش بێت ئەوا پێی ناوترێت کۆدەنگی ئیجماعی زانایان، بەڵام ئەگەر هاتوو بیروڕای هەندێک زانا بڵاو بۆوە و هەموو زانایانیش بە بیروڕاکەیان زانی و لێی بێدەنگ بوون و بەرپەرچیان نەدایەوە ئەوا ئەمەش کۆدەنگیە. چوارەم، وتەی یەک لە هاوڕێیانی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، ئەگەر وتەکەی بڵاو بۆ و هاوڕێ سحابەکەش هیچ ڕەفتارێکی ناپەسەندی لێ نەزاندرابوو. پێنجەم، پێوانەکردن، قیاس. بریتییە لە بەراوردکردنی شتێک بە هاووێنەکەی لەبەر هەبوونی گونجاوی و وێکچوونێک لە نێوان شتە سەرەکی، ئەسڵ، و ناسەرەکی، فەرعەکە. خۆ ئەگەر هیچ پێوەندی و گونجاویەک لە نێوانیاندا نەبوو ئەوە پێی ناوترێت پێوانەکردن، قیاس. بۆیە لە پێوانەکردن پێویستە ڕەچاوی هەبوونی ئەم پێوەندی و گونجاوییە بکرێت تاوەکو لە ڕێگەیەوە بەراوردکاری و کاری وێکچوواندنەکە ئەنجام بدرێت ئینجا بەهۆی ئەم بەراوردکاری و لێکچوواندنە هۆکارێکی گونجاو و درۆست بدۆزیتەوە کە هۆکاری کۆکردنەوە بێت لە نێوان هەردوو شتە سەرەکی و ناسەرەکیەکەدا. بەم شێوەیە کەوابوو کاری پێوانەکردن قیاس لەلای پێشەوا ئەحمەد وەکو بڕیارێکی ناچارییە لە وێنەی تەیەموم کردنە لە کاتی دەستنەکەوتنی ئاودا و جگە لەوە لەو کارانەی لە کاتی زۆر ناچاریدا شەرع ڕێگەی پێداوە. پێشەوا ئەحمەد پرۆسەی بە چاکدانان ئیستیحسانی ڕەت کردۆتەوە لە دەرککردن و بڕیارلێدانی لە وەڵامی بابەت و کێشە پەیدابووەکان، هەروەها بە ئاگایی و بە پێگیری حەڕسێکی زۆرەوە خۆی لە شتە گومانلێکراوەکان ئەپاراست و بە وردیش پابەندی دەقە نەسەکان ئەبوو و لێی لا نەئەدا، ئەمەش لەبەر خواپەرستی و تەقوایەکی زۆرەوە بوو بە شێوەیەک پابەند بوو بە بڕیارەکانی قورئان و سوننەت، ئەگەر هاتوو یەکێک زۆر پابەند بوایە بە قورئان و سوننەت پێیان ئەوت تۆ حەنبەلی، واتە پێشەوا ئەحمەد بووبووە سەرمەشق و نموونەی خواپەرستێکی بێ هاوتا کە هەرگیز خەم سارد نەبێت و هەمیشە و لە هەموو کات و شوێنێکدا خوای گەورەی لە بیر بێت و ئایینی ئیسلام بەرنامە و ڕێڕوونکەرەوەی ژیانی بێت. زۆر تووند بوو لە هیچ فەرمان و بڕیارێکی ئاییندا نەرمی نەئەنواند، ئەمەش ئەو واتایە ناگەیەنێت کە دوورکەوینەوە لە ڕێبازی پێشەوا ئەحمەد، نەخێر بۆ دوورکەوتنەوە نییە، چونکە لە ڕێبازەکەیدا چەندان بیروڕا و بریاڕ و وتەی جوان و ناوازە هەن کە بەڵگەی شارەزایی و بەئاگایی پێشەوان لە بەرامبەر ئایین. پێشەوا ئەحمەد ڕەزای ئەڵڵای لێ بێت چەند مەرجێکی دیار کردبوو بۆ ئەو کەسانەی پۆستی ڕا دەرکەر موفتی وەرئەگرێت ئەبێت ئەم مەرجانەی تێدا بێدەچێت تاوەکو شایەنی ئەو پلەیە بێت، مەرجەکانیش ئەمانەن. مەرجەکانی ڕا دەرکەر موفتی لەلای پێشەوا ئەحمەد. یەکەم، نیاز و مەبەستێکی دڵسۆزانە و بێگەردانەی هەبێت، خۆ ئەگەر ئەم جۆرە نیاز و مەبەستە دڵسۆزانەی نەبوو ئەوا ڕووناکی و نووری لەلا نییە و قسەکانیشی ناچنە نێو دڵ و دەروونەوە تاوەکو پێیەوە پابەند بن. دووەم، ئەبێت زانا و نەرم و نیان و لەسەرخۆ و دامەزراو و بەڕێز بێت. سێیەم، ئەبێت بەهێز و دامەزراو و نەجولاو بێت لەوەی بەرەو ڕووی ئەبێتەوە و ئاگادار و شارەزاش بێت بە بارو دۆخەکە. چوارەم، ئەبێت شایەن و گونجاو بێت بۆ ئەو کارە و مەرجەکانی لێهاتوویی تێدا بێتە جێ. پێنجەم، ئەبێت شارەزا بێت بە بارودۆخ و ژیانی خەڵک. شەشەم، ئەبێت تەواو و زانا و شارەزا و ئاگادار بێت بە قورئانی پیرۆز و سوننەتی پێغەمبەری پێشەوا صلی اللە علیه وسلم و زانستەکانی قورئان و فەرموودە. پێشەوا ئەحمەد ڕەزای اللە ی لێ بێت خاوەن شێوازێکی زانستیانەی ڕێک و ورد و ناوازە بوو، نەک بە ئەندێشە و دوور لە زانست بێت. بە کورتی پێشەوا ئەحمەد خۆی ئەپاراست لەوەی لە گێڕانەوەکان سەبارەت بە فەرموودە یا هەر شتێکی دیکەی پەیوەست بە وتەی هاوڕێیان یاخود زانایانی شوێنکەوتووان تابعین زیادی بخاتە سەر یاخود لێی کەم بکات، خاوەن ڕێبازی تایبەتی خۆی بوو لە شەرعدا بە پشتبەستن بە سەرچاوە ڕەسەن و ساغ و بێگەردەکان. بۆیە ڕێباز و بیروڕاکانی لە شەرعدا لە زەوی حیجاز و شوێنەکانی دیکەش بڵاو بۆتەوە موسوڵمانان کاری پێ ئەکەن کە تا ئەم سەردەمەی ئێستاش هەر بەردەوامە، ئەمە بەڵگەیە لەسەر بەهێزی و دروستی ڕێبازەکە و ژیاننامەکەی لەسەر بەرنامەیەکی دروست و سەرچاوەیەکی پاک و بێگەردە. دانراوەکانی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل. پێشەوا ئەحمەد ڕەزای ئەڵڵای لێ بێت خۆی یەکلایی کردبۆوە بۆ زانست و بایەخ و گرنگیەکی بێ وێنەی ئەدا بە فەرموودەکانی پێغەمبەری پێشەوا علیهم الصلوة والسلام بەرهەم و پەرتووکێکی زۆری داندراوی خۆی لە دوای خۆی بۆ ئێمە جێهێشتووە. بەناوبانگترینیان پەرتووکی المسندە کە کۆمەڵێکی زۆری فەرموودەی پێغەمبەری پێشەوا علیهم الصلوة والسلام تێدا کۆکردۆتەوە. لە ساڵی 180 ی کۆچی دەستی کرد بە کۆکردنەوەی فەرموودەکان لەبارەیەوە ئەڵێن کردبوویە بە پێشەوا و ڕابەر، چونکە ئەگەر موسوڵمانان هەر جیاوازیەکیان لەبارەی هەر شتێکی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لێ پەیدا ببوایە ئەوا ئەگەڕانەوە سەری و کۆتا بڕیاریان ئەو پەرتووکە بوو. لەبارەیەوە ئەڵێت. کۆمەڵێک فەرموودەی پێغەمبەرم صلی اللە علیه وسلم لەم پەرتووکەدا کۆکردۆتەوە بۆیە لە هەموو کاتێکدا بگەڕێنەوە سەری. ئینجا ئەگەر هاتوو بۆ هەر بیر و ڕایەکم فەرموودەم دۆزیەوە ئەوە باشە، وە ئەگەر نا پشتی پێ مەبەستن و مەیکەن بە بەڵگە چونکە بێ پاڵپشتی فەرموودەی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، بیروڕاکانم بە بەڵگە ناژمێردرێن. هەروەها پەرتووکێکی هەیە بە ناوی الزهد تێیدا باسی خواپەرستی و دونیا نەویستی پێغەمبەرەکان و هاوڕێیان سحابەکان و جێنشینە پاک و بێگەردەکان خلفاء الراشدین و هەندێک لە زانا و پێشەوا هەڵکەوتووەکان بە پشت بەستن بە فەرموودە و شوێنەوار و گێڕانەوەی ڕاست و دروست باس کردووە. هەروەها پەرتووکی الصلاة والمناسک الکبیر والمناسک الصغیر والتاریخ والناسخ والمنسوخ والمقدم والمؤخر فی کتاب اللە والفضائل الصحابە وحدیث شعبە کتاب الرد علی الجمعیە وزنادقیە و کتاب السنەی داناوە. جگە لەمانە چەند پەرتووکێکی دیکەشی داناوە و هەروەها چەندان دەستنووسیشی هەن کە ئەمانە چاپ و بڵاو نەکراونەتەوە. دانانی ئەم پەرتووکانە و نووسینیان بەڵگەیە لەسەر ئەوەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل ڕەزای ئەڵڵای لێ بێت بە درێژایی ژیانی لە هەوڵ و کۆششدا بووە لە بڵاوکردنەوەی بانگەواز و ئایینی خوای گەورە چ بە دەست یاخود بە زمانی کۆڵی نەداوە تاوەکو کۆچی دوایی کردووە و گەڕاوەتەوە خزمەت خوای گەورە. بەڵا و ناخۆشیەکانی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل. پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل ڕەزای ئەڵڵای لێ بێت تووشی بەڵا و ناخۆشی و ئەزیەت و ئازاردان و بە قامچی لێدانێکی زۆر و بەنکردنێکی زۆر بۆتەوە، بەڵام لەبەر هەڵوێستی خۆڕاگرانە و بە ئارام بوونی لەو بەڵا و ناخۆشیەی بەسەری هاتووە لەگەڵ بەردەوام بوونی بیرو ڕای خۆی زیاتر بەڕێز و بەناوبانگتر و خۆشەویستتر بووە لەنێو موسڵمانان. ئەم بەڵایەش تاقمی موعتەزیلە دروستیان کرد کاتێک وتیان قورئانی پیرۆز دروست کراوە. ئەمەش لە سەردەمی جێنشینی عەباسی مەئموون دا بوو کە لەسەر ڕێبازی موعتەزیلەکان بوو، هەروەها زۆریشی خۆش ئەویستن و لە خۆی نزیک ئەکردنەوە و پشتیشی پێ ئەبەستن لە هەڵسوڕاندنی کاروبارەکانی وڵاتدا، بۆیە موعتەزیلەکان بەهۆی ئەم نزیکییەیان لە جێنشین و کاریگەربوونی جێنشین بە ڕێبازی ئەوان، پلە و پایەیەکی بەرزیان هەبوو لە نێو دەسەڵاتی وڵاتدا. دەرئەکەوێت کە ئەحمەد کوڕی ئەبو داودی موعتەزیلەیی کە ئەو کات وەزیر و ڕاوێژکار بووە لە لای مەئموون ئاگری ئەم بەڵایەی هەڵکردبێت بە سوود وەرگرتن لە دەرفەت و هەڵی نەخۆشی مەئموون لە شاری تەڕتوس بۆیە نووسراوی فەرمانێکی بە ناوی مەئموونەوە نووسی و ناردیە ناوچەکانی وڵات لە پێناو ڕازی کردنی زانایان و شارەزایانی شەرع بەهۆی ئەم فەرمانەوە لەسەر بیروڕای دروستکراویەتی قورئان. ئینجا زۆرێک لە زانا و شارەزایان لە هێز و ستەمەکەی ترسان و ملکەچی بڕیارە ناڕەواکەی بوونەوە، تەنها پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل نەبێت بەرپەرچی دایەوە و لەوەی بڵێت قورئان دروستکراوە، چونکە قورئانی پیرۆز فەرموودەی خوای گەورەیە و فەرموودەش ڕەفتارێکە، سیفەتێکە لە ڕەفتارە سەفەکانی خوای گەورە، خوای گەورە پاک و بێگەردیش کۆنە قەدیمە نە سەرەتا و نە کۆتایی هەیە، کەوابوو ڕەفتار و سیفەتەکانیشی بەهەمان شێوە کۆنن و بێ سەرەتان. دوای ئەوەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل بەرپەرچی بڕیارەکەی داوە و ڕازی نەبوو بڵێت قورئان دروستکراوە، بۆیە بە بەندکراوی و دەستبەسراوی هێنایانە لای جێنشین مەئموون، بەڵام لەوکاتەدا مەئموون لەبەر سەختی نەخۆشیەکەی لە تەڕتوس کۆچی دوایی کرد، ئینجا پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەلیان بەندکرد و چاوەڕێی ئەوەبوون تاوەکو یەکێک دوای مەئموون کاروباری وڵات ئەگرێتە دەست و ئەبێتە جێنشین، پاشان موعتەسەم بووە جێنشینی و کوڕی ئەبو داودیش هەر لە پۆستەکەی خۆی لە وەزیرایەتیدا مایەوە. پاش ئەمانە پێشەوا ئەحمەدیان هێنایە لای جێنشین و جێنشینیش گفتوگۆی لەگەڵ پێشەوا ئەحمەد کرد، بەڵام لەبەر ئەوەی موعتەسەم لووتبەرزانە هەڵسوکەوتی ئەکرد دەسەڵاتداریەتی کاریگەری خراپی لەسەر دڵ و دەرینی جێهێشتبوو و دووری خستەبەوە لە خوای گەورە ئەیویست بەزۆر بیروڕاکانی بەسەر پێشەوا ئەحمەددا بسەپێنێ بەڵام پێشەوا ئەحمەد ڕازی نەبوو لەوەی بڵێت قورئان دروستکراوە بۆیە موعتەسەم هەڕەشەی لێکرد، بەڵام پێشەوا سوور بوو لەسەر هەڵوێستەکەی. ئینجا دەستیان کرد بە ئازاردان و لێدانێکی زۆر بە قامچی تاوەکو لە هۆش خۆی چوو لە پێناو ئەوەی پەشیمان بێتەوە. چەندان جار دووبارەیان کردەوە، بەڵام پێشەوا هەر لەسەر هەڵوێستەکەی خۆی بەردەوام بوو. دووبارە ناردیانەوە بۆ بەندیخانە و ماوەی دوو ساڵ و نیو لەنێو بەندیخانەدا مایەوە. هەموو ماوەیەکیش جێنشین فەرمانبەری خۆی ئەناردە لای تاوەکو ئامۆژگاری بکات و پەشیمان بێتەوە. بەڵام پێشەوا هەر ڕازی نەبوو بە جێگیری و دامەزراوی لەسەر هەڵوێستە جوامێرانەکەی خۆی مایەوە. پاش ئەوەی بێ ئومێد بوون لە پێشەوا لە بەندیخانە ئازادیان کرد لەو کاتەشدا نەخۆش و ماندوو بوو بەهۆی ئازاردانەکەشی شوێنەواری برینی زۆری لەسەر لاشەی مابۆوە بۆیە ماوەیەک لە ماڵەوە پشووی دا تاوەکو خوای گەورە شیفای برینەکانی دا و هێز و توانای جارانی بۆ گەڕاندەوە. ئینجا دوای ئەمانە هاتە دەرەوە وەکو جاران بۆ ئەوەی دەست بکاتەوە بە بڵاوکردنەوەی زانست و زانیاری و فێرکردنی فێرخوازان لە مزگەوتدا. بەردەوام بوو لە وتنی وانەکانیدا تاوەکو سەردەمی واثق هات و دەسەڵاتی وڵاتی گرتە دەست و پاش موعتەسەم بوو بە جێنشین. واثق لەسەر هەمان ڕێبازی موعتەسەم ڕۆیشت بەڵام ئەوە هەیە ئازاری پێشەوا ئەحمەدی نەدا بەڵکو گۆشەگیری کرد و لە خەڵک و فێرخوازانی دابڕی و نەیهێشت وانە بڵێتەوە و خەڵک چاوی پێ بکەوێت. پێشەوا ئەحمەد بەم گۆشەگیرکردنە مایەوە تاوەکو واثق مرد و متەوەکیل جێنشینایەتی گرتە دەست و بووە دەستەڵاتدار. شێوازێکی باشتری هەبوو لە ئەوانی دیکەی پێش خۆی وەکو واثق و موعتەسەم و هی دیکە لە بەرامبەر پێشەوادا چونکە فەرمانی گۆشەگیرکردنەکەی پێشەوای هەڵوەشاندەوە. ڕێگەی پێدا وانە بڵێتەوە و خەڵک سەردانی بکات، ئینجا پێشەوا ئەحمەد دەستی کردەوە بە وانە گوتنەوە و بڵاوکردنەوەی زانستەکان. پاشان متەوەکیل هەندێک ماڵی پێشکەش بە پێشەوا کرد، ئەویش ڕازی نەبوو و ماڵەکەی ڕەت کردەوە، بەڵام جێنشین زۆری لێ کرد لەوەی کە پارەکە وەربگرێت، ئەویش لێی وەرگرت و بەسەر خەڵکیدا دابەشی کرد، دوایی جێنشین بە خەڵکی ڕاگەیاند و ئاگەداری کردن کە پێشەوا ئەحمەدی خۆش ئەوێت و ڕێزی ئەگرێت و ڕێگا بە کەس نادات دەربارەی پێشەوا ئەحمەد بە خراپە باسی بکات و نیازی خراپی بەرامبەر هەبێت یاخود بیەوێت شتێکی لەبارەوە بڵێت. ئینجا جێنشین داوای لە پێشەوا ئەحمەد کرد بیروڕای خۆی لەبارەی قورئان ئایا دروستکراوە یاخود نا ڕوون بکاتەوە. پێشەوا ئەحمەدیش هەڵوێست و وەڵامی خۆی لە نووسراوێکدا ڕوون کردەوە و بۆ جێنشینی نارد بەم شێوەیە پێشەوا ئەحمەد خۆڕاگر بوو لەسەڵ هەروێستە نەگۆڕەکەی و ئارامیشی گرت لە بەندکردن و سزادان و لێدان هەتاوەکو خوای گەورە ئەم بەڵایەی لەسەر لابرد. بۆیە ناوبانگی زیاتر لە نێو خەڵکیدا بڵاو بۆوە و زۆرێک لە خەڵکی ستایشی هەڵوێستە جوامێرانەکەیان کرد و تەنانەت هەندێک وتیان ئەگەر ئەحمەدی کوڕی حەنبەل نەبوایە ئەوا هەموو خەڵک ئەبوونە موعتەزیلە. جارێک وتیانە بوشری حافی خواپەرست لەبەرچی نەهاتیە دەرەوە هەڵوێستێکی وەکو پێشەوا ئەحمەدت بنواندبایە؟ ئەویش وتی، ئایا ئەتانەوێت شوێنی پێغەمبەران بگرمەوە؟ بەڕاستی ئەحمەد زانایەکی خواپەرست و شارەزا و دونیانەویست و خۆڕاگر و بەئارام بوو لەسەر ئەو ناخۆشیەی بەسەری داهات و پێشەوای ئەهلی سوننەت و جەماعەتە، بۆیە ئەو ڕۆژە پێویست نەبوو هەڵوێستێکی وەها ئازایانە لە پێناو بڵاوکردنەوەی ڕاستی و ڕێگرتن لە خراپە و ناڕاستیدا لەنێو خەڵکیدا بنوێنین. کۆچی دوایی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل ڕەزای ئەڵڵای لێ بێت. هەموو شتێکی دروستکراو ئەبێت سەرەتا و کۆتایی هەبێت، کۆتاییەکەی ئێمەش لەو کاتەوەی خوای گەورە ئادەمی، علیه السلام، دروست کردووە کۆتاییەکی زانراوە ئەویش مردنە. ئا ئەمەیە پێشەوای موسڵمانان کاتی مردن و کۆچی دوایی کردنی دێت دوای ژیانێکی پڕ لە تێکۆشان و بەجێهێشتنی شوێنەوارێکی باش و پاک لە دوای خۆی بۆ ئێمە. ساڵحی کوڕی پێشەوا باسی کۆچی دواییەکەی پێشەوامان بۆ ئەکات و ئەڵێت، دوای ئەوەی لە یەکەم ڕۆژی ڕەبیعی یەکەمی ساڵی 241 ی کۆچی، تایەکی زۆر تووندی هاتێ و پلەی گەرمی زۆر بەرز بۆوە، شەویش داهات هەر بەردەوام بوو، جگە لەوەش هەناسەی زۆر بە ئەستەم بۆ ئەخورایەوە، منیش نەخۆشیەکەم ئەزانی چونکە هەموو جار ئەگەر نەخۆش کەوتبایە تەداویم ئەکرد، بۆیە پێم وت ئەی باوکە دوێنێ چ خواردنێکت خواردووە؟ وتی ئاوی پاقلە. پاشان بەرە بەرە نەخۆشیەکەی زیادی کرد و زۆری بۆ هێنا، زۆر بێ هێزی کرد، ئینجا فەتحی کوڕی سەهل و کوڕی عەلی کوڕی جەحد هاتن سەردانی بکەن و گەیشتنە بەر دەرگا، کاتێکیش خەڵک قوڕس بوونی نەخۆشی پێشەوایان زانی ویستیان بێنە ژوورەوە و دوای ئەوە تەندروستی کەمێک بەرەو باش بوون چوو. ئینجا ڕێگەی دا خەڵکەکە بێنە ژوورەوە، ئێمەش دەرگامان لە خەڵکەکە کردەوە کە پێشتر من و فەتح و کوڕی عەلی دەرگامان داخستبوو. ئینجا پۆل پۆل خەڵک ئەهاتنە ژوورەوە بۆ هەواڵ پرسینی و دواتر ئەڕۆیشتن و هی دیکە ئەهاتن، بۆیە خەڵک زۆر بوو بە شێوەیەک بوو کە زۆری خەڵکەکە هەموو کۆڵانەکەی گرتبۆوە. دەرگای کۆڵانەکەمان داخست، دوای ئەوەی 12 شەو ڕۆیشت لە ڕۆژی هەینیدا کۆچی دوایی کرد. کاتێ کۆچی دوایی کرد تەمەنی گەیشتبووە 77 ساڵ. هەموو ئەم تەمەنەی لە خوێندن و فێربوون و بڵاوکردنەوەی زانست لە نێو خەڵکی و فێرکردنی فێرخوازان خەرج کرد. خەڵکێکی زۆری کەم وێنەش ئامادەی ناشتنی تەرمەکەی بوون. خوای گەورە مێهرەبانیەکی زۆر بە پێشەوا ئەحمەد بکات و پلە و پایەی لە بەهەشتدا بەرز بکاتەوە. لەوەی تەمەنی خۆی بەسەر برد لە پێناو بڵاوکردنەوەی زانستنەکانی ئایینی ئیسلام و ئێمەش بخاتە سەر ڕێگەی ئەو کەسانەی لەسەر بەرنامە و شێوازی ئەو ژیانی خۆیان خەرج ئەکەن و چاو لە ڕەفتار و کردەوەی ئەو ئەکەن. ئەو قسە و گوفتارانەی لە دوای کۆچی دواییەکەی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەلەوە وتراون. یەکەم وتەی وتاربێژ کوڕی عەلی کوڕی ئەلمەدینی دەفەرموێت، خوای گەورە ئەم ئایینەی بە دوو کەس سێیەمینی نییە بەهێز کرد، ئەویش ئەبوبەکری ڕاستگۆ لە ڕۆژی هەڵگەڕان.